بسم اللە الرحمن الرحیم کتێبخانەی ڕۆشنایی دەنگی ناسنامەی کتێب ناوی کتێب بۆ خوا پاشان بۆ مێژوو نووسینی سەید حوسێن موسەوی وەرگێڕانی کەسیار عەبدوڵڵا نۆبەی چاپ حەوتەم 2015 ی میلادی ژمارەی سپاردنی 2118 ی ساڵی 2008 ی پێدراوە. خوێندنەوەی عەلی خۆشناو. کارە دەنگیەکان ستافی ڕۆشنایی دەنگی. مۆنتاژ و کارە دەنگیەکان ڕێبین کاظم بندیان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. پێشەکی لاپەڕە سێ. سوپاس و ستایش بۆ خوای جیهانیان، دروود و سەلام لەسەر پێغەمبەری نازدار و ئەمین و لەسەر کەس و کارە باش و پاکەکانی و شوێنکەوتوانیان بە چاکە تا ڕۆژی دوایی. پاش ئەمە موسڵمان چاک دەزانێ کە ئەم ژیانی دونیایە بە مەرگ کۆتایی دێت. پاشان چارەنووسی دیاری دەکرێت، جا ئایا بۆ بەهەشت یان بۆ دۆزەخ؟ گومان لەوەدا نیە کە مرۆڤی موسوڵمان سوورە لەسەر ئەوەی یەکێک بێ لەوانەی دەچن بەرەو بەهەشت، هەر بۆیە پێویستە کار بکات بۆ بەدەست خستنی ڕەزامەندی پەروەردیگاری و لە هەموو ئەو شتانە خۆی بەدوور بگرێ کە مرۆڤ دەخەنە بەر ڕق و توڕەیی اللە. پاشان سزای بە ئێشیشی، هەر بۆیە دەبینین کە موسوڵمان دەبێ سوور بێت لەسەر گوێڕایەلی پەروەردگاری و هەموو ئەو ڕێگایانە بگرێ کە لە خودای نزیک دەکەنەوە. ئەم کارە ڕەوشتی کەسە سادە و وڕەشە خەڵکەکەیە لە نێو موسوڵماناندا کە دەبێ وابێ، دەی دەبێ ئەوانەی کە جیاوازن چۆن بن؟ وەک زانراوە ژیان توولەڕێی زۆر و هەڵفرێوانی جیاجیای تێدایە، کەسی ژیر ئەوەیە ئەو ڕێگەیە بگرێ کە دەیگەیەنێ بە بەهەشت گەرچی ئەو ڕێگەیەش گران بێ، وە دەبێ واز لەو ڕێگەیە بهێنێ کە دەیبات بەرەو دۆزەخ گەرچی سانا و ئاسانیش بێت. ئەمە گێڕانەوەیەکە بە جۆرێک دارێژڕاوە کە بە زمان وتوومە و بە پەنجەکانم نووسیومە، مەبەستیشم تەنها ڕەزای اللە یە و سوودی برایانە تا ئەو دەمەی خۆم زیندووم پێش ئەوەی بخرێمە نێو دووتیۆی کفنەکەمەوە. خوێندنی نووسەر و گومانەکانی لەسەر ڕافیضە واتە شیعە. من لە شاری کەربەلا لەدایک بووم، لەژێر چاودێری دایک و باوکێکی دینداردا و لە ژینگەیەکی شیعیدا گەشەم کردووە، لە قوتابخانە دینیەکاندا وانەم خوێندووە تا بوومە گەنجێکی پێشکەوتوو. دواتر باوکم ناردمیە کۆڕی زانستی نەجەفی کە بە دایکی هەموو کۆڕە زانستیەکان دادەندرێت لە جیهاندا. مەبەست لە لای شیعەکان خوێندن لە کۆڕە زانستیەکان لە شاری نەجەف تا لە زانستی کەڵە زاناکانی و بەناوبانگەکانی ئەو سەردەمە زانست وەرگرم. نموونەی ئەوانەش وەک سەماحەتی پێشەوا سەید محەمەد ئال حوسێن کاشف الغطاء. لە قوتابخانە زانستیە بەرزەکەی نەجەف دەستمان کرد بە خوێندن، هیوا و ئاواتم ئەوە بوو کە ڕۆژێک بێت منیش ببم بە یەکێک لە سەرچاوە دینیەکان کە بتوانم جێی خۆم بکەمەوە و ڕێ خۆش بکەم بۆ سەرۆکایەتی حەوزە تا خزمەتی دین و نەتەوەکەم بکەم و موسوڵمانان هەڵنێم. هیوام ئەوە بوو کە نەتەوەی ئیسلام ببینم کە ببنە یەک نەتەوە و گەل و یەک پێشەوا و پێشەوایەتیان بکات، لە هەمان کاتیشدا وام دەبینی کە وڵاتانی بێ باوڕ وردو خاش دەبێ و لە بەردەم ئەم نەتەوەی ئیسلامەدا بەرزیەکەی دەڕوخێ. وە چەندین ئاواتی تر وەک هەر وەک گەنجێکی موسڵمانی بەغیرەت کە هەیبوو منیش دەمخواست و هەمبوون. وە دەمپرسی چی وای لێکردووین کە ئاوەهامان بگەیەنێتە ئەم حاڵە شپرزەیە لە دواکەوتن و لێکترازان و ناکۆکیە، وە پرسیارم لە زۆر شت دەکرد کە بە دڵمدا دەهات وەک ئەوەی بە دڵی هەر گەنجێکی موسوڵماندا دەهات، بەڵام هیچ وەڵامم بۆ ئەم پرسیارانە دەست نەدەکەوت. تا خوای گەورە کار ئاسانی بۆ کردم کە پەیوەندی بە خوێندن و بە دواگەڕانی زانستدا بکەم. لە ماوەی ئەو ساڵانەی خوێندنمدا چەندەها دەق و دەهاتنە پێش چاوم و ڕایان دەگرتم و چەندین بابەت کە بیریان خەریک دەکردم و چەندین ڕووداو کە سەرسامیان دەکردم. بەڵام هەموو جارێ خۆم تاوانبار دەکرد کە من خراپ لێیان دەگەم و کەمی تێگەیشتنی خۆمە. هەوڵم دا جارێکیان پرسیارێک لە یەکێک لە مامۆستاکانی حەوزە بکەم، بەڵام. ئەو زۆر زیرەک بوو، چونکە زانی چۆن سارەسەری ئەو پرسیارە لە مندا بکات. هەر لە سەرەتاوە ویستی پرسیارەکەم لەبار بەرێ، بە چەند وشەیەکی زۆر سادە پێی وتم، تۆ لە حەوزە چی دەخوێنی؟ وتم بێگومان بۆچوونەکانی ئال و بەیت. پێی وتم ئایا گومانت لە بۆچوونەکانیان هەیە؟ زۆر بە توندی وەڵامم دایەوە پەنا بەخوا. وتی، دەی کەوایە ئەم وەسوەسانە لە دڵتدا دوور خەرەوە، چونکە تۆ لە شوێنکەوتوانی ئال و بەیتی سەلامیان لەسەر، ئال و بەیتیش لە محمد صلی اللە علیه وسلمەوە زانستیان وەردەگرن، محمدیش لە خواوە. کەمێک بێدەنگ بووم و دواتر نەفسم ئاسوودە بوو، پاشان پێم وت، بارک اللە فیک، ڕزگارت کردم لەم وەسوەسانە، پاشان گەڕامەوە بۆ خوێندنەکەم، بەڵام ئەم پرسیارانە جارێکی تر گەڕانەوە مێشکم. چەندە لە خوێندندا بچوومایەتە پێش پرسیارەکانیش زۆر دەبوون و بابەت و ڕەخنەکان پتر. گرنگ بە سەرکەوتوویی خوێندنم کۆتایی پێ هێنا و مۆڵەتی زانستیم وەرگرت لە وەرگرتنی پلەی ئیجتیهاد لە سەر دەستی یەکێک لە هەرە زاناکانی سەردەمی خۆی کە سەماحەتی سەید محەمەد حوسێن ئال کاشیف الغیطاء سەرۆکی حەوزە. ئیتر لێرەوە زۆر بە هەندەوە بیرم لە بابەتە کردەوە. ئێمە بۆچوونی ئال بەیت دەخوێنین، بەڵام لەوەی کە دەیخوێنین چەندین تانە و تەشەر لە ئال و بەیت دەخوێنین. ئێمە بۆیە کاروباری شەریعەت دەخوێنین تا پەرستشی خوای پێ ئەنجام بدەین. بەڵام چەندین دەق هەن کە بە ڕاشکاوی بێ باوڕیە بە خوای گەورە، ئەی خوایە گیان ئێمە چی دەخوێنین؟ ئایا بەڕاستی دەگونجێ ئەمە بۆچوونی ئال و بەیت بێ؟ ئەمە بە جارێ کەسایەتی مرۆڤ هەڵدەتەکێنێ، چۆن دەکرێ مرۆڤ خوا بپەرستێ و لە هەمان کاتدا بێ باوڕ بێ پێی؟ چۆن شوێن پێغەمبەر و کارەکانی دەکەوێ و لە هەمان کاتدا تانەشی لێ بدا؟ چۆن دەکرێ کەسێ شوێن ئال و بەیت بکەوێ و بۆچوونەکانیان بخوێنێ لە هەمان کاتدا جوێن و قسەیان پێ بڵێ؟ پەروەردیگارا سۆز و میهرتم پێ ببەخشە، گەر تۆ ڕەحمم پێ نەکەی من لە گومڕایان دەبم، بەڵکو لە خەسارەومەندان دەبم. دەگەڕامەوە و لە خۆم دەپرسی، دەبێ هەڵوێستی ئەو بەڕێز و پێشەوایانە و هەموو ئەوانەی پێشووتریش کە ڕۆیشتوون لەو کەڵە زانایانە دەبێ هەڵوێستیان لەم بارەوە چی بێ؟ ئایا مەگەر ئەو شتانەی من دەیبینم ئەوان نەیانبینیوە؟ ئایا وەک من خوێندوومە ئەوانیش نەیانخوێندووە؟ بەڵێ، بەڵکو زۆرێک لەو کتێبانە دانراوی خودی خۆیان بووە و هەر بە پێنووسی خۆشیان ئەو شتانە نووسراوەتەوە، بەڕاستی ئا ئەمە دڵمی دەهەژاند و برینداری دەکرد، ئازار و خەمی بۆ زیاد دەکرد. پێویستم بە کەسێک بوو کە ئەو دەردانەی لا باس بکەم و ئەو ناڕەحەتیانەی خۆمی لا بدرکێنم. بۆیە دواجار بیرێکی چاک بە مێشکمدا هات، ئەویش ئەوە بوو کە سەر لە نوێ خوێندنەوەیەکی گشتی و سەرتاسەری بۆ بابەتە زانستیەکەی خۆم بکەم. هاتم هەرچی ئەو سەرچاوانەی کەوتە بەردەستم خوێندمنەوە، لەوانەی کە جێی باوڕن، لەوانەشی کە وانین. نەک هەر ئەوەندە، بەڵکو هەر کتێبێکم بکەوتایە بەردەست لە چەندین بڕگە و دەقی ئەو کتێبانەدا شتی وەهایان تێدا بوو کە ناچار دەبووم هەڵوێستەیان لە بەرامبەردا بکەم و دواتر هەستم دەکرد کە دەبێ قسەیان لەسەر بکەم. هاتم لەو هەموو ئەو دەقانە ژمارەیەکی زۆر کەمم لێیان هێنا تا ئەوەی لە دڵمدایە لەسەریان بنووسم. پاش ئەوەی کە لە خوێندنەوەی سەرچاوە باوەڕپێکراوەکان لێبوومەوە، بینیم کۆمەڵێکی زۆر لاپەڕە لەلام کەڵەکە بوو. منیش ئەمانەم هەمووی لەلای خۆم پاراست بە ئومێدی ئەوەی خوا ڕۆژێک بهێنێ ئەوەی کە بڕیاری داوە ڕووبدات. پەیوەندیم لەگەڵ هەموو مەرجەعە دینیەکان و زانا و مامۆستاکان و ئەو بەڕێزانەش کە بە خزمەتیان گەیشتبووم بە چاکی هێشتەوە و تێکەڵاویان دەبووم بە ئومێدی ئەوەی بگەمە ئەنجامێکی وا کە ئەگەر ڕۆژێک لە ڕۆژان بڕیارێکی قوڕسم دا یارمەتی دەرم بێت. لەسەر زۆر شت هەڵوێستەم کرد و تێڕامام تا گەیشتمە ئەو باوەڕەی کە بڕیارە قوڕسەکە بدەم، بەڵام بەدوای فرسەتێکی گونجاودا دەگەڕام. بۆیە بیرم لە هاوڕێی خۆم زانای بەڕێز سەید موسە الموسەوی کردەوە و بینیم ئەو بۆم نموونەیەکی چاک و جوانە تا چاوی لێ بکەم. کاتێ کە ئەویش وەختی خۆی هەموو ئەو لادانانەی کە شیعە بەسەریدا هاتبوو ناڕەزایی دەربڕی. بە ئاشکرا هەمووی ڕەت کردەوە و هەموو ئەو هەوڵە چاکانەی کە دای بۆ ڕاستکردنەوەی ئەو پڕۆگرامە. پاشان کتێبی برای بەڕێزم ئەحمەد کاتب دەرچوو بە ناوی پێشکەوتنی بیری شیعە. پاش خوێندنەوەی ئەم کتێبەش هەستم کرد کە ئیتر نۆرەی منیش هاتووە کە قسەی ڕاست بڵێم و بەرچاو ڕۆشنی بدەمە ئەو هاوڕێیانەی ترم کە هەڵخەڵەتاون. چونکە بەڕاستی ئێمە وەک زانایان لە دواڕۆژدا بەرپرسیارین، بۆیە پێویستە ڕاستی و وەبەرچاوڕۆشنیان بدەینێ گەرچی تاڵ و ناڕەحەتیش بێ. لەوانەیە شێوەی دەرەنجامە زانستیەکانی من جیاوازتر بێت لە شێوەی بەڕێزان موسەوی و ئەحمەد کاتب، ئەمەش بەهۆی ئەو هۆکارانەی کە هەریەک لە ئێمە لە ئەنجامی ئەو خوێندنەوەی کە پێی هەستاوە پێی گەیشتووە. لەوانەیە ئەو دوو بەڕێزە بارەکەیان تەواو لە باری من جیاوازتر بووبێ، چونکە هەریەکەیان وڵاتی عێڕاقیان جێهێشتووە و لە یەکێ لە وڵاتەکانی ڕۆژئاوا نیشتەجێن و کارەکە لەوێوە دەستی پێکردووە، بەڵام من تا ئێستاش لە عێڕاقدام و بەتایبەتیش لە شاری نەجەف و ئەو توانایەی وان لەبەردەستی مندا ناگەنە ئەو توانایەی لەبەردەستی ئەو بەڕێزانەدا بووە. چونکە من لە پاش بیرکردنەوەیەکی دوور و درێژ لە نێوان ڕۆیشتن و مانەوەم بڕیاری مانەوە و کارکردنم دا لە عێراق. وە من زۆر دڵنیام کە لێرە زۆر لەو بەڕێزانە هەن کە هەست بە سەرزەنشتی ویژدانیان دەکەن کاتێ کە لەو شتانەی دەیبینن خۆیان بێدەنگ کردووە و ڕازی بوون پێی و ئەو هەموو سەرچاوە گەورانەشیان وا لە بەردەستدا، من داوا لە خودا دەکەم کە ئەم کتێبەی من ببێتە مایەی بەئاگا هێنانەوەیان و وازهێنانیان لە ڕێگەی پووچ. گرتنەبەری ڕێگەی ڕاست، لە پاش ئەم نووسراوە ئیتر بەڕاستی ئەو بەڕێزانە بەڵگەیان لەسەر کراوە و هیچ بەهانەیەکیان نییە. لێرە هەندێ لەو بەڕێزانەی کە پەیوەندیم لەگەڵیاندا هەیە سوپاس بۆ خودا بەدەم داواکەمەوە هاتوون، ئەوانیش گەیشتوون و ئاگادار بوون بەو ڕاستیانەی من ئاگادار بووم و پێی گەیشتووم، ئەوانیش ئێستا بانگەشەی کەسانی تر دەکەن. داواکارم لە خوا منیش و ئەوانیش سەرکەوتوو بکات بۆ بەرچاوڕۆشنکردنەوەی خەڵکی لە ڕاستی، وە ئاگادارکردنەوەیان تا نەکەونە نێو گێژاوی لادان بەرەو ناڕەوایی، وە تەنها هەر خوای گەورەش خاوەنی ڕێزی تەواو لێپرسینەوەیە. من زۆر دڵنیام کە ئەم کتێبەم ڕووبەڕووی زۆرێک لە تۆمەت خستنەپاڵ و بەدرۆخستنەوە و ڕەخنە دەبێتەوە، ئەمە هیچ زیانم لێ نادات، چونکە من بیرم لەمانە هەمووی کردۆتەوە و دەشزانم تۆمەتبارم دەکەن بەوەی کە من بەکرێگیراوی ئیسرائیلم یا ئەمریکا، یا تۆمەتبارم دەکەن بەوەی کە من دینی خۆم فرۆشتووە بە کەمێک شتی دونیایی. ئەمە نە جێی سەرسامییە و نە شتێکی نامۆشە، چونکە لەوەو پێش بەڕێز موسە الموسەویشیان بەم شتانە تۆمەتبار دەکرد، هەتا بەڕێز عەلی الغروی دەیوت. پاشای سعودیە فەهد بن عەبدولعەزیز دکتۆر موسەوی بە ئافرەتێکی جوانی بنەماڵەکەیان فریو داوە و گوزەرانی بۆ باش بکا بڕێکی باشی پارەی لە بانقەکانی ئەمریکا بۆ داناوە تا بچێتە نێو مەزهەبی وەهابیەکان. دەی گەر ئەمە چارەنووسی دکتۆر موسەوی بێت لە درۆ و بوختان دروست کردن بۆی و دەنگۆی بێ بایەخ دەی دەبێ بەش و چارەنووسی من چی بێ و چیم لە بارەوە بڵاو کەنەوە؟ لەوانەیە بگەڕێن بمکوژن وەک چۆن ئەوانەی پێش منیان کوشت. کاتێ کە لەگەڵ ڕاستیدا ڕاوەستان، وەک کوشتنی کوڕی ئایەتوڵڵای عوزما پێشەوا سەید حەسەنی ئەسفەهانی، گەورەترین پێشەوای شیعە بووە تا ئەمڕۆش لە دوا سەردەمی دیارنەمانی گەورەوە بە بێ ڕاجیایی باوکی گەورەی زانایانی شیعە بووە. ئەوە بوو کاتێ کوڕەکەی ویستی بەرنامە و پڕۆگرامی شیعە ڕاست بکاتەوە و ئەو لادانانەی تێیدایە لایان بات، کوشتیان و تۆزقاڵێک نەرمیان نەنواند لە بەرامبەریدا. هەروەک چۆن مەڕ سەردەبڕدرێ ئاوا سەریان بڕی تا بتوانن بەر بەو پێشەوایە بگرن لە ڕاستکردنەوەی لادانەکانی شیعەدا، وەک چۆن پێش ئەویش ئەحمەد کەسرەویان کوشت کاتێ کە بێ بەری بوونی خۆی لەو لادانانە ئاشکرا کرد ویستی شیعە ڕاست بکاتەوە، بەڵام ئەوان لاشەیان پارچە پارچە کرد. زۆرێک هەن کاتێ ویستوویانە ئەم بیرە پووچ و ناڕەوایانەی کە هاتۆتە نێو شیعەگەریەتیەوە ڕەت بکەنەوە بەم دەردە چوون. بۆی هیچ نامۆیی نییە گەر هەمان شتیش لە بەرامبەر مندا بکەن. ئەمانە هیچ بەلای منەوە گرنگ نییە، بەسە بۆ من کە بتوانم ڕاستی بڵێم، هاوڕێیان و برایانم ئامۆژگاری بکەم و ئاگادار بکەم و سەرنجیان بۆ لای ڕاستی ڕابکێشم، خۆ ئەگەر من ئارەزووی شتی دونیاییم هەبوایە، موتعەکردن و پێنجیەک بۆ من بەس دەبوو. دەمتوانی بەم دووکارە ژیانی دونیا بۆ خۆم دابین بکەم وەک کەسانی تر کە پێی دەوڵەمەند بوون. هەتا هەندێکیان چاکترین جۆری ئۆتۆمبێلی لە ژێردایە لە تازەترین مۆدێل بەڵام من سوپاس بۆ خوا پشتم لەمانە هەمووی کرد لەوکاتەی کە ڕاستیم زانی. من ئێستا بژێوی خۆم و ماڵ و منداڵم لە ڕێگەی کاری بازرگانی سەربەرزانەوە دابین دەکەم. لەم کتێبەدا چەند بابەتێکی دیاریکراوم باس کردووە تا هەموو برایانی خۆم لە ڕاستی ئاگادار بن و چیتر پەردە لەسەر چاوی هیچ یەکێکیان نەمێنێ. لە نیەتیشم دا هەیە چەند کتێبێکی تر کە پەیوەندی بە غەیری ئەم کتێبەوە هەیە بنووسم تا هەموو موسوڵمانان لەسەر بەڵگە بن و هیچ بەهانە و بەڵگەیەک بۆ کەسی گێل یان نەفام نەمێنێتەوە. من دڵنیام کە ئەم کتێبەم لەلایەن فێرخوازانی ڕاستیەوە پێشوازیەکی باشی لێ دەکرێت کە سوپاس بۆ خوا ئەوانیش زۆرن. بەڵام ئەوەی ئیتر بڕیاری هەڵبژاردنی گومڕایی دا. تا دەست کەوتەکانی موتعە کردن و پێنجیەکی لە دەست نەچێ، ئەوانەی کە عەمامە دەنێنە سەریان و سواری مارسیدس و سوپەڕ دەبن، ئێمە هیچ قسەیەکمان لەگەڵ ئەوانەدا نییە، خوا بەسە بۆیان کە لێپرسینەوەیان لەگەڵدا بکات لەسەر ئەو تاوانانەی دەیکەن. لە ڕۆژێکدا کە نە ماڵ و نە منداڵ سوودی نییە جگە لەوەی بە دڵێکی پاکەوە دەچێتەوە لای خوا. سوپاسی ئەو خوایە دەکەین کە ڕێنوێیی کردین بۆ ئەم کارە وە ئەگەر ئەو نەبوایە ئێمە هیچ کات ڕێنویمان وەرنەدەگرت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. عەبدوڵای کوڕی سەبەء، لاپەڕە 13. لە لای ئێمەی دەستەی شیعە پێمان وایە کەسایەتی عەبدوڵای کوڕی سەبەء کەسایەتیەکی خەیاڵیە و ئەهلی سوننە بۆ تانەدان لە دژی شیعە و بیروباوڕەکەیان دروستیان کردووە کە گوایە ئەو شیعەی دروست کردووە تا بەمە خەڵکی لە شیعە و بیر و بۆچوونەکانی ئال و بەیت دوور خەنەوە. جارێک پرسیارم لە بەڕێز محمد ئال حوسێن کاشف الغطاء کرد لە بارەی کوڕی سەبەء لە وەڵامدا وتی، عەبدوڵڵای کوڕی سەبەء ئەفسانەیەکە و ئەمەوی و عەباسیەکان لە ڕقی ئال و بەیت دایان ناوە، بۆیە پێویستە کەسی ژیر خۆی بەم کەسایەتیەوە سەرقاڵ نەکات، بەڵام هەر خۆی لە کتێبەکەیدا ئەو کتێبەی کە نووسیویەتی بە ناونیشانی، اصل الشیعە و اصولها، لە لاپەڕە 40 بۆ 41 شتێکم بینیەوە کە بەڵگەیە لەسەر بوونی کەسیەتی ئەم کەسە. لەو کتێبەدا نووسیویەتی کە دەڵێ، ئەو عەبدوڵڵای کوڕی سەبەی دەیدەنە پاڵ شیعە یا شیعە دەدەنە پاڵ ئەو، ئەوە هەموو کتێبەکانی شیعە بە گشتی هەر هەموویان نەفرینی لێ دەکەن و بێبەرین لەو کەسە. وە گومان لەوەدا نیە کە ئەم نووسینە داننانە بە بوونی ئەم کەسیەتەدا. کاتێکیش چوومەوە بۆ لای و پێم وت کە تۆ شتێکی وات نووسیوە، لە وەڵامدا وتی. ئاخر ئەمە لەبەر تەوقیەیە، تەوقیە بۆ ڕوونکردنەوە لەسەری کارێکە نەیکەیت و نەیڵێی، یا بیکەیت و بیڵێی لە ترسی خەڵکی و بۆ چەواشەکردنیان، شیعە و جوولەکە ئەم سیفەتەیان زۆرە. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. لە وەڵامدا وتی، ئاخر ئەمە لەبەر تەوقیەیە، ئەو کتێبەی کە باس کرا مەبەست پێی ئەهلی سوننەیە، هەر بۆیە لە پاش ئەم قسەیەم ئا ئەمەشم بەدوادا نووسیەوە. ئەمە جگە لەوەی کە هیچ دوور نییە ئەو کەسەی کە پێی وایە عەبدوڵڵای کوڕی سەبەء و هاوشێوەکانی هەمووی ئەفسانە بێت و چیڕۆکبێژ و ئەو کەسانە دایان نابێ کە کاتیان بەفیڕۆ ئەدەن، وە سەید مورتەزا العەسکەریش کتێبێکی داناوە بە ناونیشانی، عبداللە بن سبأ و اساطیر اخری، عەبدوڵڵای کوڕی سەبەء و ئەفسانەکانی تر. لەو کتێبەدا نکۆڵی لە بوونی کەسایەتی عەبدوڵڵا دەکات. هەروەک چۆن سەید محەممەد جەواد موغنیەش لە نووسینی پێشەکی بۆ کتێبەکەی سەید مورتەجی بە هەمان شێوە نکۆڵی لە کەسایەتیەکەی دەکات. عەبدوڵای کوڕی سەبەء یەکێکە لەو هۆکارانەی کە بۆتە هۆی ئەوەی کە زۆرینەی شیعەکان ڕقیان لە ئەهلی سوننە بێتەوە، گومانیش لەوەدانییە ئەو کەسانەی لە ئەهلی سوننە کە باسی عەبدوڵا دەکەن ژمارەیان گەلێک زۆرە، بەڵام شیعە متمانەیان پێناکەن چونکە جیاوازن لەگەڵیاندا، بەڵام گەر ئێمە کتێبە متمانە پێکراوەکانی بەردەستی خۆمان بخوێنینەوە دەبینین کە ئیبن سەبەء کەسایەتییەکی ڕاستەقینەیە گەرچی هەندێ لە زاناکانیشمان نکۆڵی لێ بکەن. ئێستاش ئێوە و ڕوونکردنەوەیەک کە ڕاستیەتی ئیبن سەبەء دەسەلمێنێ، یەکەم، لە ئەبو جەحفەرەوە ڕەزای ئەڵڵای لێ بێ دەڵێ، عەبدوڵڵای کوڕی سەبەء کەسێک بوو بانگەشەی پێغەمبەرایەتی دەکرد و پێی وابوو کە پێشەوای موسوڵمانان مەبەستی عەلیە خوایە پاک و بێگەردی بۆ ئەڵڵا و ئەمە گەیشتەوە بە پێشەوای باوەڕداران ڕەزای خوای لێ بێ ئەویش بانگی کرد و پرسیاری لێ کرد، ئەویش دانی نا بەوە و دا و وتی، بەڵێ، تۆ خوایت. وە خراوەتە دڵمەوە و هەواڵم پێ دراوە کە تۆ خوایت و منیش پێغەمبەرم، پێشەوای باوەڕدارانیش خوا لێی ڕازی بێ وتی، هاوار بۆ تۆ، بەڕاستی شەیتان یاری پێ کردوویت، لەم کارە پەشیمان بەرەوە، دایکت هاوارت لەسەر بکا. ئەویش نەگەڕایەوە و سوور بوو لەسەر بۆچوونی خۆی، ئەوە بوو سێ ڕۆژ خستیە زیندانەوە، پاشان هەر پەشیمان نەبۆوە، ئەویش بە ئاگر سوتاندی و وتی، شەیتان هەڵی خەڵەتاندبوو، دەهات بۆ لای و ئەم شتەی خستۆتە دڵ و مێشکیەوە. وە لە ئەبو عەبدوڵڵا دەگێڕنەوە کە وتوویەتی، نەفرینی خوا لەسەر عەبدوڵڵا بن سەبەء، ئەو بانگەشەی خوایەتی دەکرد بۆ پێشەوای باوەڕداران خوا لێی ڕازی بێت. سوێند بەخوا عەلی بەندەیەکی گوێڕایەڵی خوا بووە، هاوار بۆ ئەو کەسەی درۆ بەدەم ئێمەوە دەکا. کەسانێک هەندێ شت لەبارەی ئێمەوە دەڵێن کە ئێمە خۆمان لەبارەی خۆمانەوە نایڵێین، ئێمە بێبەری خۆمان لەلای خوا لەو کەسانە ڕادەگەینین. ئەمەش لە کتێبی، معرفە الاخبار الرجال للکاشی، لاپەڕە 70 بۆ 71. لێرەدا چەند گێڕانەوەیەکی تریش کەش هەیە. دووەم، مەقامانی، دەڵێ، عەبدوڵڵا ئەو کەسەی کە بێ باوڕ بووە زیادەڕەوی ئاشکرا کرد، هەروەها دەڵێ کەسێکی زیادەڕەو بوو، نەفرین لێکراوە، پێشەوای باوڕداران بە ئاگر سوتاندی، پێی وابوو عەلی خوایە و خۆشی پێغەمبەر، ئەمەش لە کتێبی، تنقیع المقال فی علم الرجال، بەرگی دوو، لاپەڕە 183 بۆ 184. سێیەم، نەوبەختی، دەڵێ، سەبەئیەکان دەڵێن پێشەوا عەلیە، وە ئەم پێشەوایەتیەش فەڕزە لەسەر خوا، ئەمانە شوێنکەوتەی عەبدوڵڵا بن سەبەئن کە وەختی خۆی تانەی لە ئەبوبەکر و عومەر و عوسمان و هاوەڵان دەدا و خۆی لێیان بێبەری دەکرد و دەیوت گوایە عەلی ئەم شتانەی پێ دەڵێ کەوا بکات. پاشان عەلی دەیگرێت پرسیاری ئەوانەی لێ دەکات، ئەویش دانی پیا دەنێ، عەلیش فەرمان دەدات بە کوشتنی، خەڵکەکەش هاواری لێ دەکەن و پێی دەڵێن، ئەی پێشەوای باوەڕداران، ئایا چۆن کەسێک دەکوژی کە بانگەشە بۆ خۆشەویستی بنەماڵەی ئێوە و پێشەوایەتی تۆ و بێبەری کردن لە دوژمنەکانت دەکات؟ ئیتر ئەوە بوو ڕەوانەی مەدائینی کرد و هەندێ لە زانایان ئەوە دەگێڕنەوە کە عەبدوڵڵا جوولەکە بووە و دواتر موسوڵمان بووە. خۆشەویستی بۆ عەلی دەربڕیوە و هەمان بۆچوونی هەبووە لە سەردەمی جولەکایەتیدا بەرامبەر بە یوشع بن نون لە دوا موسا، لە ئیسلامەتیشدا هەمان شتی بەرامبەر عەلی وتووە، واتە لە پاش پێغەمبەر ئەو شیاوی جێنشینایەتیە. عەبدوڵڵا یەکەم کەسێک بوو کە پێشەوایەتی عەلی خوا لێی ڕازی بێت بە فەرز دانا و بێبەری خۆی لە دوژمنەکانی ڕاگەیاند. هەر لێرەوەیە ئەوانەی پێچەوانەی شیعەن دەڵێن کە بنەمای ڕەتکردنەوە، الرفض، لە جوولەکەوە بووە، ئەمەش لە کتێبی، فرق الشیعە، لاپەڕە 32 بۆ 44. مەبەست لەمە ئەوەیە کە شیعە لە جوولەکەوە دامەزراوە. چوارەمینیان، سەعد بن عەبدوڵڵای ئەشعەری قومی لە چوارچێوەی قسەکردنی لەسەر سەبەئیەکان دەڵێ. سەبەئیەکان شوێنکەوتووی عەبدوڵڵا بن سەبەئن کە ناوی عەبدوڵڵای کوڕی وەهبی ڕاسبی هەمدانییە. عەبدوڵڵا بن خرسی و ئیبن ئەسوەد یاریدەدەری بوون لەسەر بۆچوونەکان کە لە ناودارترین شوێنکەوتوانی بوون. وە یەکەم کەس بوو کە بە ئاشکرا تانە بدات لە ئەبوبەکر و عومەر و عوسمان و خۆی لێیان بێبەری بکات. ئەمەش لە المقالات والفرق لاپەڕە 20. پێنجەم، الصدوق، دەڵێ، پێشەوای باوەڕداران خوا لێی ڕازی بێت دەیوت، هەر کەس لە ئێوە گەر لە نوێژ بۆوە با دەستەکانی بەرەو ئاسمان بەرز کاتەوە و بپاڕێتەوە. عەبدوڵڵا بن سەبەء وتی، ئەی پێشەوای باوەڕداران! ئایا مەگەر خوا لە هەموو جێگەیەک نییە؟ وتی، بەڵێ. وتی، دەی ئیتر بۆچی دەست بەرز بکرێتەوە بۆ ئاسمان؟ پێی وت، بۆ تۆ ئەم ئایەتە نەتخوێندۆتەوە؟ کە اللە سبحانە وتعالی دەفەرمێ، وفی السماء رزقکم وما توعدون، ئێوە بژێویتان و ئەوەشی پەیمانتان پێدراوە هەر لە ئاسمانەوە دێت، دەی داواکردنی بژێویش هەر دەبێ لە شوێنی خۆیەوە داوا بکرێت کە شوێنەکەشی ئاسمانە، ئەمەش، من لا یحضر الفقهیە، بەرگی یەک، لاپەڕە 229. شەشەم، ئیبن ئەبی الحەدید باس دەکات کە جارێک عەلی وتار دەدات، عەبدوڵڵا بن سەبەء هەڵدەستێ و بە عەڵی دەڵێ، تۆ، تۆ، ئەم وشەیە چەند بارە دەکاتەوە، عەلی پێی دەڵێ، هاوار بۆ تۆ، من چیم و کێم؟ دەڵێ، تۆ خوایت. عەلیش فەرمان دەدات بە گرتنی و ئەو کەسانەش کەوا لەگەڵیدان و هەمان بۆچوونیان هەیە، ئەمەش لە، شرح نهج البلاغە، بەرگی پێنج، لاپەڕە پێنج. حەفتەم، سەید نیعمەتوڵڵای جەزائیری دەڵێ، عەبدوڵڵا بە عەلی دەڵێ تۆ خوای بەڕاستیت، عەلیش دەری دەکات بۆ مەدائین و دەڵێن وەختی خۆی جولەکە بووە و دواتر موسڵمان بووە، لە سەردەمی جولەکەیشدا هەمان باوەڕی هەبووە لەبارەی یوشەع بن نون. و موسادا. واتە چۆن عەلی بە خوا زانیوە ئەوانیشی هەر بە خوا زانیوە. ئەمەش لە کتێبی، الانوار النعمانیە، مجەلەی دوو لاپەڕە 234. ئەمە حەوت دەق بوو کە لە چەند سەرچاوەیەکی جیاجیا و متمانەپێکراوەوە هێنامان، کە هەندێ لەو سەرچاوانە باسەکانیان تایبەتە بە ژیاننامە و هەندێکیشیان بە فیقه و دەستە و کۆمەڵەکانەوە، بۆیە لە سەرچاوە زۆرەکانی تریشەوە ئەمانەمان نەهێنا. لەبەر ئەوەی زۆر درێژە بە باسەکە نەدەین کە ئەوانیش هەمان ئەو بۆچوونە دەسەلمێنن کە عەبدوڵڵا کەسایەتییەکی ڕاستەقینەیە. کەواتە ئیتر ناتوانین نکۆڵی لە بوونی کەسایەتییەکی ئەوها بکەین، بەتایبەت کە پێشەوای باوەڕداران ڕەزای ئەڵڵای لێ بێت سزای عەبدوڵڵای داوە لەسەر ئەوەی کە پێی وتووە تۆ خوایت، ئەمە بە واتای ئەوەیە کە عەلی ڕەزای خوای لێ بێ عەبدوڵڵای بینیوە و بە یەکتر گەیشتوون. ئیتر ئەمە بۆ خۆی بەسە کە وەک بەڵگە بەکار بهێندرێ و کەواتە ناکرێ نکۆڵی لە بوونی وەها شتێک بکرێ. ئەوەی لەو دەقانەی ڕابردوو سوودی لێ وەردەگرین ئەمانەن. یەکەم، سەلماندنی بوونی کەسایەتی عەبدوڵڵا بن سەبەء و هەبوونی دەستەیەک کە یاریدەدەری بوون و هەمان وتە و بۆچوونی ئەویان وتووە و هەبووە و ئەم دەستەیەش ناسراون بە سەبەئیەکان. دووەم، عەبدوڵڵا بن سەبەء سەرەتا جولەکە بووە و پاشان ئیسلامەتی خۆی ڕاگەیاندووە، ئەگەرچی ئیسلامەتی خۆشی ڕاگەیاندبوو، بەڵام لە ڕاستیدا لەسەر جولەکایەتی خۆی مابەوە، بەناوی ئیسلامەوە ژەهرەکانی خۆی بڵاو دەکردەوە. سێیەم، یەکەم کەس بووە کە تانە بدات لە ئەبوبەکر و عومەر و عوسمان ڕەزای ئەڵڵایان لێ بێت و هاوەڵان، وە یەکەم کەسیش بوو کە پێی وابوو عەلی پێشەوای باوەڕدارانە و جێگرەوەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم، وە ئەم بۆچوونەشی لە جولەکەیەتیەکەوە گواستۆتەوە و ئەمەشی تەنها لەبەر خۆشەویستی بنەماڵە کردووە. بە گومانی خۆی و بانگەشەی بۆ دۆستایەتی ئەوان کردووە. بێبەری لە دوژمنەکانیان کە بە گومانی خۆی مەبەستی هاوەڵان و ئەوانەشی دۆستایەتی ئەمان دەکەن. کەواتە کەسایەتیی عەبدوڵڵا کەسایەتییەکی ڕاستەقینەیە و ناکرێ خۆی لێ جێل بکرێ. هەر بۆیە بە دەق باسی لە نێو سەرچاوە و کتێبە متمانەپێکراوەکانماندا هاتووە و بۆ زیاتر زانیاری لەبارەی ئەم کەسایەتییەوە بڕوانە ئەم سەرچاوانە. ناوی کتێب ناوی دانەر، الغارات لە نووسینی ثقفی، الرجال لە نووسینی طوسی، الرجال لە نووسینی الحلی، قاموس الرجال لە نووسینی تستری، دائرە المعارف المسماة بمقطیس الاثر لە نووسینی الاعلی الحائری، الکنە والاقلاب لە نووسینی عباس القومی. حل الاشکال لە نووسینی ئەحمەد بن تاوس ساڵی 673 مردووە. الرجال لە نووسینی ئیبن داود. التحریر لە نووسینی طاوسی. مجمع الرجال لە نووسینی القهبائی. نقد الرجال لە نووسینی التفرشی. جامع الرواة لە نووسینی المقدس الاردبیلی، مناقب آل ابی طالب لە نووسینی ابن شهد اشوب، مرآة الانوار لە نووسینی محمد بن طاهر العاملی. ئەم سەرچاوانە تەنها وەک نموونە هێنانمانەوە، دەنا زیاتر لە 20 سەرچاوە لە سەرچاوەکانی خۆمان هەر هەموویان بە دەق باس لە کەسایەتی عەبدوڵڵا بن سەبەء دەکەن. بەڵام ئەوەی جێی سەرسامیە ئەوەیە کە کەسانی وەک مترجل عەسکەری و سەید محەمەد جەواد موغنیە و کەسانی تر جگە لەم دوانە لە زانایانمان ئەوەیە کە نکۆڵی لە کەسایەتی ئەم کەسە دەکەن. گومانیشی تێدا نیە کە قسەی ئەمانە هیچ ڕاستیەکی تێدا نیە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ڕاستیەتی درانە پاڵی شیعە بۆ ئال و بەیت، لاپەڕە 21. ئەوەی کە بڵاوە لە لای ئێمەی گرۆهی شیعەکان ئەوەیە کە ئێمە بە تایبەتی لە ئال و بەیتین. مەزهەبی شیعەکان هەر هەمووی لە سەر خۆشەویستی بۆ ئال و بەیت ڕاوەستاوە بە بۆچوونی خۆمان، چونکە دۆستایەتی و دوژمنایەتی، الولاء والبراء، ئێمە لەگەڵ ڕەشە خەڵکەکە کە ئەهلی سوننەن بە هۆی ئال و بەیتەوەیە. وە خۆ بێبەری کردنە لە هاوەڵان لە پێشەنگی ئەمانیشەوە خۆ بێبەری کردنە لە سێ خەلیفەکەی تر وە عائیشەی کچی ئەبوبەکر ئەوەی کە لە مێشکی هەموو شیعەکاندا چەسپاوە و ڕەگی داکوتیوە بە گەورە و بچوکیانەوە بە زانا و نەزانیانەوە بە نێر و مێیانەوە ئەوەیە کە پێیان وایە سحابەکان ستەمیان لە ئال و بەیت کردووە خوێنیان ڕژاندوون وە شەڕەف و ناموسیان حەڵاڵ کردوون. هەروەها سوننەکان دوژمنایەتی خۆیان ڕاگەیاندووە بەرامبەر ئال و بەیت، هەر بۆیە کەس لە ئێمە دوودڵ نییە کاتێ بە سوننەکان دەوترێ نەواسب و بە بەردەوام بیر لە خوێنی حوسەینی شەهید دەکەینەوە ڕەزای ئەڵڵای لێ بێ، بەڵام کتێبە متمانە پێکراوەکانی خۆمان ڕاستی ئەم کارەمان بۆ دەخەنە ڕوو کاتێ کە چۆن ئال و بەیت بێزاری خۆیان لەو کەسانە دەردەبڕن کە خۆیان بە دۆستیان دەزانن. وە چۆن کتێبەکانمان باسی ئەو کارانەمان بۆ دەکەن کە دۆستەکانی ئال و بەیت چی بە ئال و بەیت دەکەن. وە بۆمان باس دەکەن کە چۆن خوێنی ئال و بەیت خۆیان دەیڕێژن و کێش بووە هۆی کوشتنیان و حەڵاڵ کردنی شەڕەف و ناموسیان. پێشەوای باوەڕداران ڕەزای خوای لێ بێ دەڵێ، گەر دۆست و لایەنگران جیا بکەمەوە کەسیان نابینم کە ڕاست بکەن جگە لەوەی کە بە تەنها بە دەم ستایش دەکەن. وە گەر تاقیان بکەمەوە بە هەڵگەڕاوەیی دەیانبینم. وە گەر پاکژیان بکەم لە هەزاریان دانەیەکیانم بۆ پاگش ناکرێ ئەمەش لە کتێبی، الکافی، الروضە، بەرگی هەشت لاپەڕە 338 هاتووە. وە هەروەها دەڵێ ئەی ئەوانەی کە پیاو نین بەڵکو سێبەری پیاون، ئەوانەی کە خەیاڵی منداڵانتان هەیە، ئەی ئەوانەی عەقڵتان وەک عەقڵی کەو بەخێوکارە، خۆزگە ئێوەم نەدەدی و نەمدەناسین. سوێند بەخوا لە پەشیمانیدا خەریکە دەبم بە دوو لەتەوە و یەکلا دەبمەوە. خوا بتانکوژێ. دڵی منتان پڕ لە کێم و زوخاو کردووە، سنگمتان پڕ کردووە لە کینە و بیروهۆشتان خراپ کردووم بەهۆی سەرپێچی کردن و سەرشۆڕیەوە. هەتا ئەوەتا قوڕەیش دەڵێن کوڕەکەی ئەبو تاڵب بەڕاستی ئازایە، بەڵام زانیاری چاکی نییە، بەڵام کەسێک بە گوێی نەکرێ قسە و بۆچوونیشی نرخی نییە. ئەمەش لە نهج البلاغە لاپەڕە 70 بۆ 71. وە سەرزەنشتیان دەکات و پێیان دەڵێ، بە 32 شت بەهۆی ئێوەوە لاواز بووم. گەڕی خاوەن گوێن، لاڵی خاوەن زمانن، کوێری خاوەن چاون. لە کاتی جەنگدا نە ئازادن نە ڕاستگۆ، لە کاتی ناخۆشیدا برای متمانەدار نین. وەک چۆن ئافرەت لەشی بەڕەڵڵا دەکات و ڕووتی دەکات، ئێوەش ئاوەها لێم دوور دەکەونەوە. ئەمەش لە نهج البلاغە لاپەڕە 142 هاتووە. ئەمە لە کاتێکدا ئەمەی پێ وتوون کاتێ کە ئەوان ناپاکیان لەگەڵدا کردو بوونە مایەی تەریقی بۆ پێشەوای باوڕداران و پێشەوا عەلی وتەی زۆری لەسەر ئا ئەمانە هەیە. پێشەوا حوسەینی کوڕی عەلی لە دوعایەکیدا کە لە دۆست و لایەنگرانی دەکات دەڵێت. ئەی خودایە گەر تا ماوەیەکیش مۆڵەتیان دەدەی ڕابوێرن ئەوە پەرتەوازەیان بکە و بیانکە بە چەندین کۆمەڵ و ڕێگەی جیا جیا و هەتا هەتایە دەسەڵاتدارانیان لێ ڕازی مەکە چونکە بە ڕاستی ئەمانە ئێمەیان بانگ کرد تا یارمەتیان بدەن بەڵام ئەوان لە دوای ئەمە دەست درێژیان کردە سەرمان و کوشتاریان کردین. ئەمەش لە الارشاد للمفید لاپەڕە 241 هاتووە. وە جارێکی تر دەیاندوێنێ و دوعایان لێ دەکات، لە بەشێکیا دەڵێ، بەڵام ئێوە زۆر بە خێرایی پەیمانتان دانێ وەک خێرایی گەورەبوونی کوڵەکە و بڵاوبوونەوە، وەک بڵاوبوونەوەی پەپوولە، پاشان پەیمانەکەتان هەڵوەشاندەوە وەک نەزانی و دووری و سەرشۆڕی و بۆ ملهوڕانی ئەم ئوممەتە و چاولێکەرانی گروپ و دەستە و تاقمەکان و وازهێنانتان لە قورئان، پاشان تەنها ئێوە ئێمەتان سەرشۆڕ کرد، کوشتارتان کردین، نەفرینی خوا لە ستەمکاران، ئەمەش لە کتێبی، الاحتجاج، بەرگی دوو لاپەڕە 24. ئەم دەقانە زۆر بە ڕوونی دەری دەخات کە بکوژانی ڕاستەقینەی حوسێن کێ بوون. ئەو کەسانە بوون کە شوێنکەوتە و خۆیان بە پشتیوانی دەزانی لە شاری کوفەدا، واتە باوانی ئێمە بوون. ئیتر بۆچی بەرپرسیارێتی کوشتنی حوسەین بخەینە ئەستۆی سوننەکان؟ هەر لەبەر ئەمەیە سەید موحسین ئەلئەمین دەڵێ، 20,000 کەس لە خەڵکی عێراق پەیمانیان دا بە حوسێن، بەڵام دواتر غەدر و ناپاکیان لە بەرامبەردا کرد و دژی وەستان، لە کاتێکدا پەیمانی حوسێن لە گەردەنیاندا بوو، کەچی ئەوان لەناویان برد و کوشتیان، ئەمەش لە کتێبی، اعیان الشیعە، بەشی یەکەم، لاپەڕە 34. حەسەن خوا لێی ڕازی بێت دەڵێت، سوێند بەخوا من معاویەم بە باشتر دەزانم بۆ من وەک لەمانە، ئەمانە بە گومانی خۆیان وا دەزانن پشت و یارمەتی دەری منن، بەڵام بە دوای کوشتنمدا دەگەڕێن و ماڵم دەبەن، سوێند بە خوا گەر لەگەڵ معاویە پێک بێم تا خوێنمی پێ بپارێزم و لە ناو ماڵ و خێزان و منداڵی خۆمدا بە هێمنی بژیم لەوە باشترە ئەمانە بمکوژن. ئەوکات کەس و کارەکەم لە دەست بچێ، سوێند بێت گەر بهاتایە و شەڕم لەگەڵ معاویە بکردایە، هەر ئەمانە خۆیان دەهاتن و دەیانگرتم و بە زیندوویی دەیاندامە دەست معاویە، سوێند بەخوا گەر ئێستا من ئاشتەوایی لەگەڵ معاویەدا بکەم و بە سەربەرزیەوە، ئەمەم پێ چاکترە تا ئەوەی بە دیلی بمکوژێ. ئەمەش لە کتێبی، الاحتجاج، بەرگی دوو، لاپەڕە دا هاتووە. پێشەوا زەینولعابیدین خوا لێی ڕازی بێ بە خەڵکی کوفە دەڵێ، ئایا دەزانن کە هەر ئێوە بوون نامەتان بۆ باوکم نووسی و هەڵتان خەڵەتاند، پەیمان و بەڵێنتان دایە و دواتر کوشتارتان کرد و تەریقتان بەسەردا هێنا؟ بە چ چاووڕوێکەوە سەیری پێغەمبەر صلی اللە علیه وسلم دەکەن گەر پێی وتن، نەوەکەی منتان کوشت و ڕێزی منتان شکاند، ئێوە لە ئوممەتی من نین. ئەمەش هەر لە کتێبی الاحتجاج بەرگی دوو لاپەڕە 32 هاتووە. هەر لە بارەیانەوە دەڵێ ئەوانە بۆ ئێمە دەگرین، بەڵام جگە لەوان کێ کوشتاری کردین؟ ئەمەش هەر لە کتێبی الاحتجاج بەرگی دوو لاپەڕە 29. باقر ڕەزای خوای لێ بێت دەڵێ، ئەگەر هەموو خەڵکی ببنە شیعە و دەستەی ئێمە، ئەوە سێ لەسەر چواریان خەڵکی گوماناوین و یەک لەسەر چوارەکەی تریشیان کەودەن و بێ عەقڵن. ئەمەش لە رجال الکاشی لاپەڕە 79. سادق خوا لێی ڕازی بێ دەڵێ، سوێند بەخوا گەر لە ناوتاندا سێ کەسی باوەڕدار ببینمەوە کە قسەکانم نابن بۆ خەڵکی ئەو کاتە بە ڕەوام نەدەزانی هیچ قسەیەکتان لێ بشارمەوە. ئەمەش لە اصول الکافی بەرگی یەک لاپەڕە 496 هاتووە. فاتیمە سوغرا سەلامی لەسەر لە وتارێکدا بۆ خەڵکی کوفە دەڵێ، ئەی خەڵکی کوفە، ئەی ئەهلی ناپاکی و فێڵ و خۆبەزلزان، ئێمەی ئەهلی بەیت خوا بە ئێوەی تاقی کردینەوە، ئێوەشی بە ئێمە تاقی کردەوە. تاقیکردنەوەکەی ئێمەی بە باشە گەڕان، بەڵام ئێوە بێباوڕیتان کرد پێمان و بەترۆتان خستینەوە، کوشتاری ئێمەتان بە ڕەوا زانی و ماڵی ئێمەتان دزی، هەروەک چۆن دوێنێ باپیرەی ئێمەتان کوشت و شمشێرەکانتان خوێنی ئێمەی ئەهلی بەیتی لێ دەچۆڕێ. دووری و دەست شکاوی بۆ ئێوە، چاوەڕوانی نەفرین و سزا بن، هاکا گەیشتە سەرتان و هەندێ لەو سزای کە هەتا هەتایی هەتا نە لە دوا ڕۆژدا بیچێژن، بەهۆی ئەو ستەمەی لە ئێمەتان کرد. نەفرینی خوا لەو ستەمکارانە بێت، دووری و دەست شکاوی بۆ ئێوە ئەی خەڵکی کوفە، چەندە باسی پێغەمبەر، صلی اللە علیه وسلم، یان خوێندۆتەوە ئەوانەی پێش خۆتان، پاشان ناچاکیتان بەرامبەر عەلی بن ئەبی تاڵیب برای و باپیرم و نەوەکانی و بنەماڵە پاکەکانی کرد. جا یەکێکی منگن لە خەڵکی کوفە هەستا و وەڵامی دایەوە وتی، ئێمە عەلی و نەوەکانیانمان کوشت، بە شمشێری هیندی و ڕم و ئافرەتەکانیشمان وەک ئافرەتی تورک کردە دەسکەوت و بە هەموو جۆرێ قۆچمان لێ دان، مەبەستی جووت بوونە لەگەڵیاندا. ئەمەش لە کتێبی الاحتجاج بەرگی دوو لاپەڕە 28 هاتووە. زەینەبی کچی پێشەوای باوڕداران وەک سەرزەنشتێک بە خەڵکی کوفە دەڵێ، لە پاش ئەمە ئەی خەڵکی کوفە، ئەی ئەهلی فێڵ و ناپاکی و سەرشۆڕی، نموونەی ئێوە وەک ئەو ئافرەتە وەهایە کە پاش هۆنینەوەی خوریەکەی دەچوو هەڵی دەوەشاندەوە. ئێوە جگە لە کەسی بێزراو و لەخۆبایی و خراپ و درۆزن مەگەر چ کەسێکی ترتان تێدا هەیە؟ بۆ براکەم دەگرین، بەڵێ زۆر بگرین و کەم پێبکەنن. سوێند بەخوا ئێوە بەهۆی عەیبدارکردنی تاقی کرانەوە. ئێوە کوشتنی زنجیرەی کۆتا پێغەمبەرتان بێ نرخ و بێ بەها دانا. ئەمەش بە هەمان شێوە هەر لە کتێبی الاحتجاج بەرگی دوو لاپەڕە 29 بۆ 30 هاتووە. لەم دەقانەی کە هێنامان ئەم سوودانەی لێ وەردەگرین. یەکەم، بێزاری و بێتاقەتی پێشەوای باوەڕداران و نەوەکانی لە دەست گرووپ و دەستە و تاقمەکەی لە خەڵکی کوفە بەهۆی ناپاکی و فێڵ و سەرشۆڕی کردنیان بەرامبەریان. دووەم، سەرشۆڕی و ناپاکی کردنی خەڵکی کوفە بووە هۆکاری ڕژانی خوێنی ئەهلی بەیت و ڕەوا بینراوانی ناموسیان. سێیەم، ئەهلی بەیت بەرپرسیارێتی کوشتنی حوسەین و هاوەڵانی دەخەنە ئەستۆی شیعە و یاریدەدەرانیان، هەتا یەک لەوانە دان بەوەدا دەنێ لەبەردەم فاتیمە سوغرادا کە بەڵێ ئەوان عەلی و نەوەکانیان کوشتووە و ئافرەتەکانیشیان کردۆتە دەسکەوت وەک لە پێشەوە باسمان کرد. چوارەم، ئەهلی بەیت دوعا لە شوێنکەوتووەکانیان دەکەن و وەسفیان دەکەن بەوەی کە ملهوڕی ئەم ئوممەتەن و پاشکۆ و جێماوی گروپ و دەستە و تاقمەکانی ترن، وە قورئانیان وەلا ناوە، زیاد لەمانە نەفرینیان بۆ دەنێرن، هەر لەبەر ئەمەیە دێن بۆ لای ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ سەر بێ پێی دەڵێن، ئێمە ئەو پەیمانەی کە کۆڵمانی قوڕس کردبوو فڕێمان دا، دڵمان بەرامبەری مردووە. دەسەڵاتداران خوێنیان حەڵاڵ کردووین، لە فەرموودەیەکیاندا کە زاناکانیان بۆیان گێڕاونەتەوە پاشان ئەبو عەبدوڵڵا سڵاوی لەسەر دەڵێ، مەبەستتان ئەوەیە پێتان دەڵێن ڕافیزە؟ وتیان بەڵێ، وتی سوێند بەخوا ئەوان ئەو ناوەیان لە ئێوە نەناوە، بەڵکو خوا ئەو ناوەی لە ئێوە ناوە. ئەمەش لە کتێبی کافی بەرگی پێنج لاپەڕە 34 هاتووە. ئەوەتا ئەبو عەبدوڵڵا بۆیان ڕوون دەکاتەوە کە خوا ناوی ناون ڕافیزە نەک ئەهلی سوننەکان. بەڕاستی ئەم دەقانەم چەندین جار خوێندۆتەوە و زۆر بیرم لێ دەکردنەوە و لە ئەرشیفی تایبەتی خۆم دامنان. چەندەها سەرنجم لێ دەدان لەم دەقانە و چەندەها دەقی تری لەم شێوەیە. بۆیە بێ ئەوەی ئاگام لە خۆم بێ بە دەنگێکی بەرز وتم، بەڕاستی هەر خوا یارمەتی دەرتان بووە ئەی ئال و بەیت لە بەرامبەر ئەو هەموو ناڕەحەتیەی کە تووشتان بووە لەلایەن لایەنگرانتانەوە. هەموومان چاک دەزانین کە پێغەمبەران سەلامی اللە یان لەسەر تووشی چ ئازارێک هاتوون لەلایەن هۆزەکانیانەوە وە پێغەمبەری خۆشمان صلی اللە علیه وسلم هەروەها، بەڵام من بەش بە حاڵی خۆم سەرسامم بە دوو ڕووداو لە موسا سەلامی لەسەر کە چۆن ئارامی گرت لەگەڵ بەنی ئیسرائیلدا، بۆیە دەبینی قورئان زیاتر باسی ئەوی کردووە وەک لە پێغەمبەرانی تر، وە ڕوونی دەکاتەوە کە چۆن ئارامی گرتووە لەسەر ئەو هەموو ئازارە و زۆر و فڕوفێڵ و پیلانانەی بەنی ئیسرائیل. وە سەرسامم بە ئەهلی بەیت سەلامی خوایان لێ بێ کە چۆن ئارامیان گرت لەسەر ئەو هەموو ئازارەی کە بینیان لە خەڵکی کوفەوە، چەند خۆڕاگریان گەورە بوو لە بەرامبەر خەڵکی کوفە کە بنکە و مەڵبەندی شیعەیە کە چۆن ناپاکیان لەگەڵیاندا کردو کوشتاریان کردن و ماڵیان بە تاڵان بردن کەچی لەگەڵ هەموو ئەمانەشدا ئێمە دێین و سەرزنشتی سوننەکان دەکەین و ئەوان بە بەرپرس دەزانین. کاتێ کە پەرتووکە متمانە پێکراوەکانمان دەخوێننەوە شتی زۆر سەیر و سەمەرە دەبینین. لەوانەیە کەسمان باوەڕ نەکەین ئەگەر بڵێین بەڕاستی کتێبەکانمان ئەی گرۆهی شیعە تانە لە ئەهلی بەیت دەدات تانە لە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەدات، بۆنمونە لە ئەمیری ئیماندارانەوە دەڵێ غەفیر کە گوێدرێژەکەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بوو بە پێغەمبەری وتووە دایک و باوکم بە فیدات بێ ئەی پێغەمبەر باوکم لە باوکیەوە لە باپیریەوە ئەویش لە باوکیەوە بۆی گێڕاومەتەوە کە لە کەشتیەکەدا لەگەڵ نوحدا دەبێ. نوح دەچێ بۆ لای و دەستێک دەهێنێ بەسەر پشتە قینگیا و پاشان دەڵێ، لە پشتی ئا ئەم گوێدرێژە گوێدرێژێک دێتە دنیاوە سەرگەورە و کۆتاهێنەری پێغەمبەران سواری پشتی دەبێ. دوایی گوێدرێژەکە دەڵێ. سوپاس بۆ ئەو خوایەی کە منی داناوە بەو گوێدرێژە، ئەمەش لە اصول الکافی بەرگی یەک لاپەڕە 237 هاتووە، ئەم گێڕانەوەیە ئەم شتانەی لێوەردەگیرێ، یەکەم گوێدرێژ قسە دەکات، دووەم گوێدرێژەکە گفتوگۆی لەگەڵ پێغەمبەر صلی اللە علیه وسلم کردووە و پێی وتووە، دایک و باوکم فیدات بێ، لەگەڵ ئەوەی دەزانین کە ئەوە موسوڵمانن دایک و باوکیان دەکەنە فیدا بۆ پێغەمبەر نەک گوێدرێژ. سێیەم، کەرەکە دەڵێ باوکم لە باپیرمەوە تا باپیرەی چوارەم بۆی گێڕامەوە. مەعلومیشە کە نێوان نوح و محمد هەزاران ساڵیان بەینە. دەی ئەوەتا دەبینین بە قسەی گوێدرێژەکە بێ باپیرەی چوارەمی لەگەڵ نوح لە کەشتیەکەدا بووە. جارێکیان لەگەڵ هەندێ قوتابی حەوزەی نەجەف کتێبی ئوسوڵ کافیمان لەلای ئیمام خوئی دەخوێند. ئا لەم جێگەیەدا ئیمام خوئی دەڵێ، سەیری ئەم موعجیزەیە بکەن، ئەوەتا نوح بە هەزاران ساڵ پێش لەدایک بوونی محەممەد هەواڵی لەدایک بوونی دەدا. ئەم قسانەی ئیمام خوئی چەند جارێک بۆ ماوەیەک لە گوێمدا دەزرنگایەوە و لە دڵی خۆمدا دەموت ئاخر چۆن دەبێ ئەمە موعجیزە بێ کە گوێدرێژێ بە پێغەمبەر صلی اللە علیه وسلم بڵێ دایک و باوکم فیدات بێ؟ چۆن دەگونجێ بۆ کەسێکی پێشەوای باوەڕداران عەلی سەلامی لەسەر ئەم جۆرە گێڕانەوانە ڕاگوێز بکا؟ بەڵام منیش وەک ئەوانی تر بێدەنگیم هەڵبژارد. چوارەم، لەسەر ئایەتی، وَإِذْ تَقُولُ لِلَّذِی أَنْعَمَ اللَّهُ عَلَیْهِ وَأَنْعَمْتَ عَلَیْهِ أَمْسِکْ عَلَیکَ زَوْجَکَ وَاتَّقِ اللَّهَ وَتُخْفِی فِی نَفْسِکَ مَا اللَّهُ مُبْدِیهِ. سدوق لە ڕەضاوە وتەیەکی باس دەکات کە ڕەضا لەسەر ڕاڤەی ئەم ئایەتە دەڵێ، پێغەمبەر صلی اللە علیه وسلم بەرەو ماڵی زەید بن حاریثە دەچێ بە مەبەستی کارێک، کە دەچێ دەبینێ وا زەینەبی ژنی زەید خۆی دەشوات، پێغەمبەر کە ئەمە دەبینێ دەڵێ پاک و بێگەردی بۆ ئەو خوایەی کە دروستی کردوویت. ئەمەش لە کتێبی عیون اخبار رضا لاپەڕە 113 هاتووە. ئایا پێغەمبەر سەیری خێزانی پیاوێکی موسڵمان دەکات و ئارەزووی بچێتە سەری و پێی سەرسام بێ و پێی بڵێ، سبحان الذی خلقک، ئایا ئەمە تانەدان نییە لە پێغەمبەر، صلی اللە علیه وسلم؟ لە ئەمیری ئیماندارانەوە جارێک دەچێ بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم لەو کاتەدا ئەبوبەکر و عومەڕ لەلای دەبن، دەڵێ منیش کە چوومە ئەوێ چووم لە نێوان پێغەمبەر و عائیشەدا دانیشتم. عائیشەش دەڵێ ئەوە هیچ جێگەیەکت نەدیەوە تەنها ڕانی من و پێغەمبەر نەبێ، پێغەمبەریش صلی اللە علیه وسلم دەڵێ لەسەرخۆ ئەی عائیشە. ئەمەش لە البرهان فی تفسیر القرآن بەرگی چوار لاپەڕە 225 هاتووە. پێنجەم، وە جارێکی تر عەلی دەچێت بۆ لای پێغەمبەر کە دەبینێ جێگا نیە، پێغەمبەریش ئاماژەی بۆ دەکات کە ئا لێرەدا دابنیشە، واتە لە پشتیەوە، عائیشەش لە پشت پێغەمبەرەوە دەبێت، پۆشاکێکی لەبەردایە و بە پێوەیە، پاشان کە عەلی دێت لە نێوان پێغەمبەر و عائیشەدا دادەنیشێ، عائیشە بە توڕەبوونەوە دەڵێ هیچ جێگایەکت بۆ قنگت نەدۆزیەوە کۆشی من نەبێت، ئیتر پێغەمبەر لە عائیشە توڕە دەبێ و دەڵێ ئەی حومەیڕا لەبارەی عەلی برامەوە ئازار بە دڵم مەگەیەنە، ئەمەش لە کتابی سەلیم بن قەیس لاپەڕە 179 هاتووە. شەشەم، المجلسی دەگێڕێتەوە کە پێشەوای باوەڕداران وتوویەتی، لەگەڵ پێغەمبەردا صلی اللە علیه وسلم سەفەرم کرد، جگە لە من خزمەتکاری تری نەبوو، وە لێفەیەکی هەبوو کە جگە لەوە هیچی تری نەبوو، لەو سەفەرەدا عائیشەشی لەگەڵدا بوو، وە پێغەمبەر لە نێوان من و عائیشەدا دەنووست. ئەم سیانەمان جگە لەو لێفەیە هیچی ترمان پێوە نەبوو. جا ئەگەر پێغەمبەر هەڵبستایە بۆ شەونوێژ بە دەستی لێفەکەی لە نێوان من و عائیشەدا دەنیشان، بە جۆرێ کە لێفەکە بە ڕاخەرەکەی ژێرمان دەکەوت. ئەمەش لە بحار الانوار بەرگی سێ لاپەڕە 40 هاتووە. ئایا پێغەمبەر ڕازی بووە کە عەلی لەسەر کۆشی عائیشەی خێزانی دانیشێ؟ ئایا چۆن پێغەمبەر غیرە ناکات لە هاوسەر و هاوبەشی ژیانی کاتێ بە تەنیا لەگەڵ ئامۆزاکەی خۆیدا لە یەک جێگادا بەجێی بهێڵێ کە بێگومان عەلی نامەحڕەمە، پاشان ئەی چۆن کەسێکی وەک عەلی بەمە ڕازی دەبێ؟ سەید عەلی غەرەوی کە یەکێکە لە زانا گەورەکانی حەوزە دەیوت، دەبێ زیکری پێغەمبەر بخرێتە دۆزەخەوە، چونکە لەگەڵ هەندێ ئافرەتی موشریکدا سەرجێیی کردووە، مەبەستی لەو قسەیەی عائیشە و حەفسەی خێزانەکانی پێغەمبەرە، ئەم قسەیە مەعلومە کە بێ ئەدەبی و ناماقوڵیە بەرامبەر بە پێغەمبەر، چونکە ئەگەر زیکری پێغەمبەر بخرێتە دۆزەخەوە کەواتە قەت ناچێتە بەهەشتەوە، بەم شەش گێڕانەوانە کە پەیوەست بوون بە پێغەمبەرەوە واز دێنم تا بچمە سەر هەندێ گێڕانەوەی تر. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. لەبارەی پێشەوای باوەڕداران عەلی چەندین گێڕانەوەیان هێناوە کە ئەمانە هەندێکیانە. لاپەڕە 33. ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لەسەر دەڵێ، عومەر ئافرەتێکی هێنا بۆ لای عەلی، ئەم ئافرەتە پیاوێکی ئەنساڕی خۆش دەویست، جا عومەر هێلکەیەکی شکاند و سپێنەی هێلکەکەی دا لە نێوان هەردوو ڕانی ئافرەتەکە و جلەکانی. کاتێ کە دەیهێنێ بۆ لای عەلی وەک تۆمەتبار کە گوایە داوێنپیسی کردووە، عەلی دەچێ سەیری نێوان هەردوو ڕانی ئافرەتەکە دەکات، ئیتر کە ئەو لینجیە دەبینێ تۆمەتباری دەکات بە کاری داوێنپیسیەوە. ئەمەش لە بحار الانوار بەرگی چوار لاپەڕە 303 هاتووە. ئێمە دەپرسین ئایا پێشەوای باوەڕداران سەیری نێوان ڕانی ئافرەتێکی بێگانە دەکات؟ ئاخر عەقڵ شتی وا قەبووڵ دەکات کە ئیمامی سادق واتە ئەبو عەبدوڵڵا ئەم هەواڵە بگێڕێتەوە؟ ئاخر کەسێ ئەهلی بەیتی خۆش بوێ قسەی وا دەکات؟ ئەبو عەبدوڵڵا ڕەزای اللە ی لێ بێ دەڵێ، جارێک پێشەوای باوەڕداران لەسەر مینبەرەکە دەبێ. ئافرەتێکی ناشیرن و خراپ هەڵدەستێ و بە عەلی دەڵێ، ئەی بکوژی خۆشەویستان. عەلیش سەیرێکی دەکا و پێی دەڵێ. ئەی دەمەوەر، ئەی چاو نەترس، ئەی دەم پیس، ئەی ئەو کەسەی کە خۆت وەک پیاو لێ دەکەی، ئەی ئەو ئافرەتەی کە وەک ئافرەتان سوڕی مانگانە نابینی، ئەی ئەو کەسەی بەسەر عەوڕەتیشەوە شتێک هەیە شۆڕ بۆتەوە. ئەمەش لە البحار بەرگی 41 لاپەڕە 293. دەپرسین ئایا پێشەوای باوەڕداران ئەم قسە ناشیرنانە دەکات؟ ئایا بە ئافرەتێک دەڵێ ئەی ئەو کەسەی بەسەر عەوڕەتیەوە شتێک هەیە شۆڕ بۆتەوە، ئایا ئیمام سادق ئەبو عەبدوڵڵا دەگونجێ ئەم قسە بێ بایەخ و پوچانە بگێڕێتەوە؟ سوێند بەخوا گەر ئەم جۆرە گێڕانەوانە لە سەرچاوە و کتێبی سوننەکان دابوایە دونیامان لێ هەڵدەستاندن و بە هیچ جۆر بێدەنگ نەدەبووین و ڕیسوامان دەکردن، بەڵام ئەمە لە کتێبەکانی ئێمەی شیعەدایە. لە کتێبی، الاحتجاج طبرسی، دا هەیە کە جارێک فاتیمە بە پێشەوای باوەڕداران عەلی دەڵێ، ئەی کوڕەکەی ئەبو تاڵیب، تۆ وەک منداڵەکانی تر وێلاشت نەبووە و لە ژووری گوماناویدا دانیشتووی. هەروەها کوبڕسی لە هەمان کتێبدا دەگێڕێتەوە، جارێک عومەر و کەسێکی تر کە لەگەڵ عومەردا بووە بە پەت کراوی عەلی دەهێنن بۆ لای ئەبوبەکر بە ڕاکێشان و پەتێکی لە ملدا دەبێ. کە دەگاتە لای ئەبوبەکر عەلی هاوار دەکات و دەڵێ، ئەم خەڵکە چەوساندوومیانەتەوە و خەریک بوو بمکوژن. ئێمە دەپرسین ئایا پێشەوای باوەڕداران عەلی تا ئەم ئەندازەیە ئاوا ترسنۆک بووە؟ بڕوانن چۆن پێناسەی ئەمیری ئیمانداران دەکەن و فاتیمە لەبارەی عەلیەوە دەڵێ، ئافرەتانی قوڕەیش لەبارەی عەلیەوە بۆیان باس کردووم کە عەلی بەم جۆرەیە، پیاوێکی ورگنی بچکۆڵەیە، باڵا درێژە، نێوان جومگەکانی ئەستوورن، ئەم لاو لای قژی ڕووتاوەیە، نێوچاوانی هەڵتۆقیو و قۆزە، نێوشانەکانی پانە، چاو شڵەقاوە، ئەمەش لە مقاتل الطالبین لاپەڕە 27. ئایا ئەمەیە وەسفی پێشەوای باوەڕداران ڕەزای خوای لێ بێ، بەم ئەندازەیەش لەم بارەوە کۆتایی دێنین. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئەو گێڕانەوانەی کە پەیوەندیان بە فاتیمەوە هەیە سەلامی خوای لەسەر، لاپەڕە 36. ئەبو جەعفەر الکلەینی لە کتێبی اصول الکافی دا دەگێڕێتەوە کە فاتیمە یەخەی عومەر دەگرێت و ڕایدەکێشێت بۆ لای خۆی. وە لە کتێبی کتاب سەلیم بن قەیس دا هاتووە کە فاتیمە سەلامی لەسەر لەبارەی دەسکەوتی فدەکەوە دەچێت بۆ لای ئەبوبەکر و عومەڕ. لەوێ دەبێتە دەمەبۆڵە و شەڕەقسە لەگەڵیاندا و لەنێو خەڵکەکەدا دەست دەکات بە هاوار و قسەکردن و خەڵک لێی کۆدەبنەوە، ئەمەش لە لاپەڕە 253 هاتووە. ئاخۆ دەبێ فاتیمە ئەوەندە خراپ بووبێ تا ئەم کارە بکات؟ کوڵەینی لە کتێبی، الفروع، دەگێڕێتەوە کە فاتیمە، سەلامی خوای لەسەر بێ، پێی خۆش نەبووە کە شوو بە عەلی بکات. کاتێ باوکی دەچێتە ژوورەوە بۆ لای فاتیمە دەبینێ فاتیمە دەگری، پێی دەڵێ چی دەتگریەنێ؟ سوێند بەخوا ئەگەر لە نێو کەس و کارەکەمدا چاکترم لە عەلی شک ببردایە ئەوا نەمدەدایت بە عەلی. وە سوێند بەخوا من تۆم نەداوە بە شوو بەڵکو خوای گەورە تۆی داوە بە شوو. وە کاتێکیش کە باوکی دەچێت بۆ لای و نوێنەرەکەی خۆی لەگەڵدا دەبێ، کاتێ کە فاتیمە باوکی دەبینێ فرمێسک لە چاوەکانی دەبارێ، باوکی پێی دەڵێ کچەکەم بۆ دەگری؟ دەڵێ لەبەر کەمی خۆراک و خەم و خەفەتی زۆر. لە گێڕانەوەیەکی تردا دەڵێ سوێند بە خوا بێتاقەتی و دڵگرانی و نەبوونی و نەخۆشیم ئێجگار زیاد بووە. ئەمەش لە کتێبی، کشف الغمە، بەرگی یەک، لاپەڕە 149 بۆ 150، هاتووە. وە لەبارەی وەسفی عەلیەوە دەڵێن عەلی ڕەزای خوای لەسەر ڕەنگ خۆڵەمێشی بووە، باڵای مامناوەند بووە، زیاتر لە کورتیەوە نزیک بووە وەک لە درێژی، ورگی زل بووە، پەنجە باریک بووە، باسکەکانی ئەستوور بوون، قاچی باریک بووە، شڵەقاوەیەک لە چاویا هەبووە، ڕیشی زۆر بووە، ناوچاوان قۆقز بووە. ئەمەش لە کتێبی مقاتل الطالبین لاپەڕە 27 هاتووە. باشە ئەگەر شێوە و ڕەنگی پێشەوای باوڕداران ئاوەها بووبێ کە دەڵێن ئەی دەبێ چۆن فاتیمە پێی ڕازی بووبێ؟ لەبەر درێژە نەدان بەم دەقانەی کە هێنامان واز دێنین، حەزمان دەکرد کە لە بارەی هەر یەکێک لە پێشەواکان سەلامیان لەسەر چەندین دەق ڕاگوێز بکەین. بەڵام دواتر وازمان لەمە هێنا و لە بارەی هەر یەکێکیان بە پێنج گێڕانەوە وازمان هێنا. پاشان سەرنجمان دا ئەمە درێژە دەکێشێ، کاتێک لە بارەی پێغەمبەرەوە پێنج گێڕانەوەمان هێنا و لە بارەی هەر یەک لە عەلی و فاتیمە پێنج گێڕانەوەمان هێنا. ئەمە چەندین لاپەڕەی ویست. لەبەر ئەمە لەمەودوا هەوڵ دەدەین زۆر بە کورتی باسەکان بهێنین تا ئاگاداری زیاتری نهێنیەکان بین. کوڵەینی لە کتێبی، الاصول من الکافی، نەقڵ دەکات کە جارێک جوبرەئیل دێت بۆ لای محمد، صلی اللە علیه وسلم، و پێی دەڵێ. ئەی محمد خوا موژدەت دەداتێ بە منداڵێ کە لە فاتیمە دەبێ و ئەو بۆت دەخاتەوە لە دوای تۆ ئوممەتەکەت دەیکوژن دەڵێ ئەی جوبرەئیل سڵاو لەسەر پەروەردگارم بێ بەڵام من پێویستیم بە منداڵێک نیە. لە فاتیمە کە ئوممەتەکەم لە دوا خۆم بیکوژن. ئیتر جوبرائیل دەچێتەوە بۆ ئاسمان و دواتر دادەبەزێتەوە سەر زەوی و پێی دەڵێ، ئەی موحەممەد، صلی اللە علیه وسلم، پەروەردیگارت سڵاوت لێ دەکات و مژدەی ئەوەت پێ دەدات کە لە نەوەی ئەو منداڵە پێشەوایەتی و سەرداری و جێنشینایەتی دەخاتە نێویان. ئینجا موحەممەد، صلی اللە علیه وسلم، دەڵێ، باشە ئەوە ئیتر منیش ڕازی بووم. پاشان دواتر دەنێرێ بۆ لای فاتیمە کە پێی بووترێ خوا موژدەی داوە بە موحەممەد بە منداڵێک کە لە تۆ دەبێ بەڵام ئوممەتەکەی لە دوای خۆی دەیکوژن. فاتیمەش هەواڵ دەنێرێتەوە بۆ پێغەمبەر کە من هیچ پێویستیم بە منداڵێک نییە کە ئوممەتەکەت لە پاش خۆت بیکوژن. ئەویش جارێکی تر دەنێرێتەوە بۆ لای فاتیمە کە خوا بەڵێنی داوە پێشەوایەتی و سەرداری و جێنشینایەتی دەخاتە نێو نەوەی ئەو منداڵەوە. ئیتر فاتیمەش هەواڵ دەنێرێتەوە کە منیش ڕازیم. ئیتر پاشان بە پێ ناخۆش بوونەوە سکی بوو، بە پێ ناخۆش بوونەوە منداڵەکەی بوو. حوسێن نە فاتیمە و هیچ ئافرەتێکی تر شیریان پێ نەدا، بەڵکو ئیتر پێغەمبەر صلی اللە علیه وسلم دەهات و پەنجە گەورەی دەخستە دەمی حوسەینەوە، ئیتر تا دوو سێ ڕۆژ ئەمەی بەس بوو. من تێناگەم بۆ دەبێ پێغەمبەر کارێک ڕەت بکاتەوە کە خودا موژدەی پێداوە؟ ئایا فاتیمە الزهرا و سڵاوی خوای لەسەر، کارێ ڕەت دەکاتەوە کە خوا ویستی بێ و بیەوێ و ئەویش بڵێ پێویستم پێی نیە؟ ئایا کاتێ فاتیمە زکی بە حوسێنەوە دەبێ پێی ناخۆشە؟ کاتێ کە دەیبێ پێی ناخۆشە و ڕقی لێیەتی؟ ئایا وای لێهاتووە بە جۆرێک کە خۆی شیر نەدا بە حوسەین و پێغەمبەر صلی اللە علیه وسلم بێت و بە پەنجە گەورەی شیری بداتێ و تا دووسێ ڕۆژ بەشی بکا و پێویستی بە شیر خواردنی تر نەبێت؟ بەڕاستی حوسەینی گەورە و سەردارمان زۆر لەوە گەورەترە لەم جۆرە قسانەی لەبارەوە بوترێ، زۆر لەوە گەورەتر و بەڕێزترە کە دایکی سکپڕبوونەکەی پێیەوەی و لەدایک بوونەکەی پێ ناخۆش بێ. هەموو ئافرەتانی دونیا ئاواتەخوازن یەکێ دە کوڕی وەک حوسەینیان ببێ، دەی ئیتر چۆن فاتیمە دەبێ ئەمەی پێ ناخۆش بێ و شیری نەداتێ؟ لە کۆڕێکدا کە ژمارەیەک لە مامۆستایان و قوتابی حەوزەی عیلمی ئامادەی بوون، پێشەوا خووئی باسی لە چەند بابەتێکی جیاواز دەکرد. لە کۆتایی قسەکانیدا وتی، خوا بێ باوەڕان بکوژێ، ئێمەش وتمان کێن ئەو بێ باوڕانە؟ وتی نەواسیبەکان، واتە سوننەکان، کە جوێن بە حوسەین و ئەهلی بەیت دەدەن. نازانم چی بە پێشەوا خووئی بڵێم. ئەبو جەعفەر الکولەینی دەگێڕێتەوە، کاتێ پێشەوای باوڕداران ئوم کەلثومی کچی دەدات بە عومەڕ، ئەبو عەبدوڵڵا لەو کاری ژن مارەکردنەدا دەڵێ، ئەوە عەوڕەتێکە خستمانە ژێر داگیرکردنەوە. ئەمەش لە فروع الکافی بەرگی دوو لاپەڕە 141 هاتووە. ئێمە لە خاوەنی ئەم قسەیە دەپرسین، ئایا عومەر ئەم هاوسەرگیریەی لەگەڵ ئوم کەلثوم بە شێوەی شەرعی بوو یا بە داگیرکردن داگیری کرد؟ ئەو قسەیەی کە دراوەتە پاڵ ئیمام سادق ئەبو عەبدوڵڵا واتاکەی زۆر ڕوونە، ئایا ئەبو عەبدوڵڵا ئەم قسە پڕوپوچانەی کردووە لەبارەی کچی عەلیەوە؟ پاشان گەر وا دابنێین کە عومەر ئوم کەلثومی داگیر کردبێ، باشە چۆن باوکی کە بە شێری خوا و زولفەقاڕ و لاوی قوڕەیش ناسراوە بەمە ڕازی بوو؟ لە کتێبی، الروضە من الکافی، بەرگی هەشت، لاپەڕە 101، لە فەرموودەکەی ئەبو بەسیر لەگەڵ ئەو ژنەی کە هات بۆ لای، ئەبو عەبدوڵڵا پسیاری لێ کرد لەبارەی ئەبو بەکر و عومەرەوە ئەویش بە ئافرەتەکەی وت، دۆستایەتیان بکەن و ڕقت لێیان نەبێت، ژنەکەش وتی، ئاخر ئەگەر گەیشتمەوە بە خوا پێی بڵێم کە تۆ فەرمانت پێ کردووم کە ڕقم لێیان نەبێت، وتی، بەڵێ. دەی ئەو کەسەی کە فەرمانی کردووە دۆستایەتی بۆ عومەر دەرببڕیت ئێستا تۆمەتباری بکەین کە ئافرەتێکی لە ئەهل و بەیت داگیر کردووە. کاتێ لە بارەی وتەکەی ئەبو عەبدوڵڵا لە بارەی دۆستایەتی ئەبو بەکر و عومەڕ کە بە ژنەکەی وت لە پێشەوا خوئیم پرسی ئەمە چۆن دەبێ؟ وتی ئەمە بە فێڵ وای وتووە. بە پێشەوا خوئی دەڵێم باشە ئافرەتەکە لە لایەنگرانی ئەهل بەیت بووە، ئەبو بەسیریش یەکێک بووە لە هاوڕێیانی پێشەوا سادق ئەبو عەبدوڵڵا، ئیتر پێویست دەکات بە فێڵ ئەم قسەیە بڵێ، ئەگەر ئەم گێڕانەوەیە ڕاست بێ، ئەوەی ڕاستی بێ ئەوەیە کە ئەو بەهانەیەی پێشەوا خوئی هێنایەوە ڕاست نییە. خوێنەری بەڕێز، ئەم تڕاکە بە کۆتا هات. وە لەبارەی حەسەنەوە، لاپەڕە 41. المفید لە کتێبی الارشاد دا لە خەڵکی کوفەوە دەگێڕێتەوە کە خەڵکی کوفە هێرشیان بردە سەر خێمەکەی حەسەن و چی تیابوو هەموویان دزی تەنانەت بەرماڵەکەی ژێریشی، ناچار بە بێ بەرگ بە شمشێرەکەیەوە دانیشت. ئەمەش لە کتێبی الارشاد لاپەڕە 190. ئایا حەسەن ڕەزای خوای لەسەر بە بێ بەرگ و بە ڕووت و قووتی و لە بەرامبەر خەڵکەکە دانیشتووە و هیچ بەسەر عەوڕەت و لاشەیەوە نەبووە، ئا ئەمەیە خۆشەویستی؟ کاتێ حەسەن لە ماڵی خۆی دەبێ سوفیانی کوڕی ئەبی لەیلی دەچێ بۆ لای و بە پێشەوا حەسەن دەڵێ، سڵاوت لێ بێ ئەی سەر شۆڕکەری باوەڕداران. حەسەن پێی دەڵێ، چۆن دەزانی من سەرشۆڕکەری باوەڕدارانم؟ دەڵێ، بەوەیا دەزانم کە تۆ کاری ئەم ئوممەتەت گرتە دەست، بەڵام دوایی وازت لێ هێنا و خستە ئەستۆی ئەو ملوهوڕە کە بە بێ پەیامی خوا حوکم دەکات. ئەمەش لە ڕیجال الکاشی لاپەڕە 103 هاتووە. حەسەن سەرشۆڕکەری باوەڕدارانە یا بووە هۆی سەربەرزیان و نەیهێشت خوێنیان بڕێژرێت و بە دانایی و بیروردی خۆی یەکڕیزی موسوڵمانانی پاراست. خۆ ئەگەر حەسەن لەسەر خەلافەت و دەستەڵات لەگەڵ معاویەدا بجەنگایە ئەوکات دەریایەک لە خوێن هەڵدەستا، ژمارەیەکی وەها زۆر موسوڵمان دەکوژرا کە مەگەر تەنها خوا خۆی بیزانایە ژمارەیان چەندە دەبوو. ئوممەتی ئیسلام پەرتەوازە دەبوو، ئیتر ئەو کات کار لە کار دەترازا. مەخابن کە ئەم جۆرە وتانە دەدرێتە پاڵ ئەبو عەبدوڵڵا، سوێند بە خوا ئەو لەو جۆرە قسانە وتانەوە گەلێک دوورە. وە سەبارەت بە پێشەوا سادق ئەو جۆرەها قسە و جوێنی ناشیرن لەلایەن ئەمانەوە ڕووبەڕووی بۆتەوە، هەرچی شتی ناشیرن و نابەجێیە خستوویانەتە پاڵی، لەگەڵمدا ئەم دەقە بخوێنەوە یان گوێبیستی بە. زرارە دەڵێ، لەبارەی تەحیاتەوە پرسیارم لە ئەبو عەبدوڵڵا کرد، وتم، التحیات والصلوات، وە پاشان لەبارەی شایەتمانەوە لێم پرسی، هەروەک من هەمان شتی وتووە. وتی، التحیات والصلوات، کاتێ کە چوومە دەرێ لە لای، بایەکم لێ دا بە ڕیشیدا وتم، ئەم کابرایە قەت سەر ناکەوێ. ئەمەش لە رجال الکاشی لاپەڕە 142 هاتووە. بەڕاستی حەقمانە بگرین لەسەر خوێنی پێشەوا سادق ڕەزای خوای لەسەر، بەڵێ وتەیەکی ئاوا قێزەون لەبارەی ئەبو عەبدوڵڵاوە دەوترێ، دەگونجێ ئاخر زرارە با بە ڕیشی ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لەسەر بکا بە کەسێکی وەک پێشەوا سادق بڵێ قەت سەرکەوتوو نابێ؟ ئەو کتێبەی الکاشی دە سەدە بەسەر نووسینی تێپەڕیوە، لە نێو زانایانی شیعەدا بە جیاوازی گروپ و دەستەکانیان دەستاودەستی کردووە کەسیانم نەبینی کە بێت و ڕەخنە لەو قسەیە بگرێ یا هیچ نەبێ ئاگاداریەکی لەسەر بدات هەتا خودی پێشەوا خووئی کاتێ دەستی کرد بە نووسینی کتێبە گەورەکەی بە ناوی معجم رجال الحدیث من یەکێک بووم لەو کەسانەی کە یارمەتیان دا لەسەر نووسینی ئەم کتێبە و کۆکردنەوەی گێڕانەوەکان لە نێو کتێبەکاندا. بەڵام کاتێ ئەو ڕیوایەتەمان لە بەرگوێ ئەودا خوێندەوە کەمێک سەری داخست و پاشان وتی. هەموو ئەسپێ سەرسەرم دانێکی هەیە و هەموو زانایەکیش هەڵە دەکا. ئیتر لەمە زیاتری نەوت. بەڵام ئاخر ئەی زانای بەڕێز، هەڵەی زانا بە هۆی بێ ئاگاییەوە یا بە هۆی هەڵەیەکی بێ مەبەستەوە ڕوو دەدات، بەهێزی نێوان من و تۆ وەک باوک و کوڕ وایە، تۆ بۆ من لە جێی باوکمی، پێویستە لەسەرم ئەم قسەیەت وەک نیاز پاکییەک لێک بدەمەوە، دەنا قەت لێم قەبووڵ نەدەکردی و بێدەنگ نەدەبووم لێت کە ئاوەها سووکایەتی بە پێشەوا سادق بکەی ڕەزای خوای لەسەر. ثقە الاسلام الکلینی دەڵێ، هیشامی کوڕی حەکەم و حەمماد بۆیان باس کردم کە زرارە وتوویەتی، لە دڵی خۆمدا وتم، پیرە پیاوێکە، هیچ زانستێکی بە موناقەشە و دەمە دەمێ نییە، مەبەست پێشەواکەی بوو. لە ڕاڤەی ئەم فەرموودەیەدا ئەمەیان نووسیوە، ئەو پیرە پیاوە پیرێکە هیچ عەقڵی نییە، لەگەڵ بەرامبەریشدا باش نازانێ قسە بکات. جا ئایا پێشەوا سادق عەقڵی نییە؟ بەڕاستی دڵم لە داخ و خەفەتا دەکوشرێ. ئەم هەموو جوێن و سوکایەتی و چاونەترسیە ئاخر شیاوی ئەهل بەیت نیە؟ پێویستە کات ئەدەبمان لەگەڵیاندا هەبێ؟ وە دەربارەی عەباس و هەر سێ کوڕەکەی عەبدوڵڵا و عوبەیدوڵڵا و عەقیل سڵاویان لەسەر، ئەمانیش لە تانە و تەشەر و خراپەیان بەدەر نەبوون، لەگەڵ مندا ئەم دەقە بخوێنەوە یا گوێبیست بە لەبارەی ئایەتی، لبئس المولی ولبئس العشیر، لە سوڕەتی، الحج. الکاشی دەگێڕێتەوە کە ئەم ئایەتە دەربارەی عەباس دابەزیوە، ئەمەش رجال الکاشی لاپەڕە 54. هەروەها هەردوو ئایەتی، ومن کان فی هذه اعمی فهو فی الآخرە اعمی وأضل سبیلا لە سوڕەتی الاسراء، وە لە ئایەتی، ولا ینفعکم. نصحی ان اردت ان انصح لکم ان کان اللە یرید ان یغویکم هو ربکم والیه ترجعون. سوڕەتی هود دەربارەی عەباس هاتۆتە خوارەوە. هەروەها الکاشی دەگێڕێتەوە کە پێشەوای باوەڕداران عەلی دوعای لە عەبدوڵڵای کوڕی عەباس و عوبەیدوڵڵای برای کردووە و وتوویەتی، خوا نەفرین لە هەردوو منداڵەکەی فڵانە کەس بکە، واتە عەبدوڵڵا و عوبەیدوڵڵا چاوەکانیان کوێر بکە، هەروەک چۆن دڵی هەردووکیانت کوێر کردووە لەبارەی مافی من بەسەریانەوە، خوایە کوێری چاوەکانیان بکەرە بەڵگە و نیشانە لەسەر کوێری دڵیان. ئەمەش لە رجال الکاشی لاپەڕە 52 هاتووە. ثقە الاسلام ئەبو جەعفەر الکلەینی لە کتێبی الفروع دا دەگێڕێتەوە کە پێشەوا باقڕ لەبارەی پێشەوای باوەڕداران عەلی دەڵێ، دوو کەسی لاواز و سەرشۆڕ کە تازە هاتبوونە نێو ئیسلامەوە لەگەڵ عەلیدا مانەوە ئەوانیش عەباس و عەقیل بوون. ئەو سێ ئایەتەی الکاشی پێی وایە لەبارەی عەباسەوە دابەزیون واتاکەی ئەوە دەگەیەنێ کە عەباس کافرە و دەبێ هەتا هەتایێ لەناو دۆزەخدا بێت، دەی ئەگەر وانیە ئەی واتای، فهو فی الآخرە اعمی و اضل سبیلا، چی دەگەیەنێ؟ وە دوعاکردنی عەلیش لە هەردوو کوڕەکەی عەباس بە نەفرین و چاو دڵ کوێر بوون ئەمەش بێ باوەڕی ئەو دوو کوڕەی دەگەیەنێ. عەبدوڵای کوڕی عەباس کە سوننەکان پێی دەڵێن ڕاڤەکاری قورئان و زانای ئوممەتی ئیسلام، سەیر کە ئێمە چۆن نەفرینی لێ دەکەین و بانگەشەی ئەوەش دەکەین کە ئێمە ئەهلی بەیتمان خۆش دەوێت، سڵاویان لەسەر. دەربارەی عەقیل ڕەزای خوای لەسەر، برای پێشەوای باوەڕداران عەلی بووە، ئایا عەقیل سەرشۆڕ بووە؟ تازە موسڵمانە؟ دەربارەی پێشەوا زەین العابدین عەلی کوڕی حوسەین الکلەینی دەگێڕێتەوە کە یەزیدی کوڕی معاویە داوای لێ دەکات ببێتە کۆیلەی ئەویش ڕەزای خوای لەسەر بەمە ڕازی دەبێت و دەبێتە کۆیلەی یەزید و دەڵێ، ئەوا من ڕازی بووم بەوەی کە داوات کرد، من کۆیلەیەکی زۆرلێکراوم، ئەگەر ویستت بیهێڵیەوە ئەگەر ویستیشت بیفرۆشە، ئەمەش. لە الروضە من الکافی بەرگی هەشت لاپەڕە 235 هاتووە. بڕوانە قسەکەی و واتاکەشی، من ڕازی بووم کە ببمە کۆیلەی تۆ و من کۆیلەیەکی زۆرلێکراوم، گەر ئارەزووت کرد وەک کۆیلەیەکی خۆت بمهێڵەوە و گەر ویستیشت بمفرۆشی بمفرۆشە. ئایا پێشەوا ڕەزای خوای لەسەر دەبێتە کۆیلەی یەزید تا هەر کات ویستی بیفرۆشێ و هەر کاتێکیش ویستی بیهێڵێتەوە؟ ئەگەر بمانەوێ کە چی دەربارەی ئەهلی بەیت وتراوە هەمووی بهێنین ئەوا باسەکە زۆر درێژە دەکێشێ. بەڕاستی هیچ یەکێک لە ئەهلی بەیت دوور نەبووە لەوەی قسەی ناشیرن و قێزەونی پێ نەوترابێ یا کارێکی نەشیاوی نەخرابێتە پاڵ. هەموو ئەمانەش لە کتێبە متمانە پێکراوەکانی ئێمەدا هاتووە لە بەشی داهاتوودا بەشێک لەم باسە باس دەکەین لەگەڵ مندا ئەم گێڕانەوەیە گوێبیست بە. ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لەسەر دەڵێ، پێغەمبەر، صلی اللە علیه وسلم، دەستووری وابوو کە شەوانە دەنووست هەتا پانتایی دەموچاوی فاتیمەی ماچ نەکردایە نەدەنووست، ئەمەش لە بحار الانوار لاپەڕە 43 بۆ 44، وە پێغەمبەر دەموچاوی دەخستە نێوان هەردوو مەمکی فاتیمەوە، ئەمەش بحار الانوار لاپەڕە 43. بۆ 78. باشە ئاخر فاتیمە ئافرەتێکی ڕەسیدە بووە ئایا عەقڵ دەیگرێ پێغەمبەر دەم و چاوی خستبێتە نێوان هەردوو مەمکەوە؟ جا ئەمە ئەگەر پشت و چانسی پێغەمبەر و فاتیمە بووبێ ئەی دەبێ ئەوانی تر چۆن بووبێ؟ هەتا گومانیان لە پێشەوا محمد القانع پەیدا کردووە کە ئایا کوڕی پێشەوا ڕەضایە یاخود یەکێکی تر. بۆ ڕاستی ئەم قسەیە وەرە لەگەڵ مندا ئەم دەقە بخوێنەرەوە. عەلی کوڕی جەعفەر ئەلباقر دەڵێ، بە ڕەضا، ڕەضای خوای لەسەر، وترا لە نێو ئێمەدا هیچ پێشەوایەک نەبووە کە ڕەنگی ڕەش بێ، ڕەضاش پێیان دەڵێ، ئەوە کوڕی منە. وتیان پێغەمبەر، صلی اللە علیه وسلم، ئیشی بە ناسینەوەی لێکچوونی کەسەکان کردووە، کەوایە با کەسێکی شارەزا بێت تا بزانێت تۆ و ئەم کوڕە لە یەک دەچن؟ ڕەضا دەڵێ، ئێوە خۆتان بنێرن تا ئەو کەسە بێت، بەڵام من شتی وا ناکەم و پێشیان مەڵێن. بۆ بانگتان کردوون و با لە مالەکانی ئێوەش بێ. عەلی کوڕی جەعفەر دەڵێ، کاتێ کە کەسە شارەزاکانیان هێنا لە ناسینەوەی خەڵکدا لە نێو باخەکەدا دایاننان. مامەکان و خوشک و براکانی ڕیز بوون، ڕەضایان هێنا و جبەیەکی خوریان کردە بەری و کڵاوێکیان نایە سەری و بێڵکێکێشیان نایە سەرشانی و پێیان وت. بە جۆرێ وەرە ژوورەوە بۆ ناو باخەکە وەک ئەوەی کە تۆ گوایە لێرەدا کار دەکەی. پاشان جەعفەری باوکیان هێنا و بە کەسەکانیان وت، ئەم منداڵە بزانن کامە باوکیەتی. ئەوانیش وتیان، ئەم منداڵە باوکی لێرەدا نییە، بەڵام ئەوە مامی باوکیەتی، چونکە قاچیان وەک یەک وایە. کاتێکیش کە ئەبولحەسەن گەڕایەوە وتیان، ئا ئەمە باوکیەتی. ئەمەش لە اصول الکافی بەرگی یەک لاپەڕە 322 هاتووە. واتە، ئەوانە گومانیان هەبووە لەوەی کە محمد القانع سڵاوی لەسەر کوڕی ڕەزا بێت، کە لە هەمان کاتیشدا ڕەضا جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە ئەوە کوڕی ئەوە، بەڵام تەواوی خەڵکەکە نکۆڵی لەمە دەکەن، هەر بۆیە دەڵێن هیچ کات لە نێو ئێمەدا پێشەوایەکمان تیا نییە ڕەنگی ڕەش بێ، گومان لەمەدا نییە کە ئەم جۆرە قسەیە تانەدانە لە ناموسی ڕەضا و تۆمەتبارکردنی هاوسەرەکەی کە گومان نییە هاوسەرەکەشی ئافرەتێکی داوێن پاک بووە. هەر بۆیە دەچن کەسێکی شارەزا بە ناسینەوەی خەڵکی بێنن، بەڵام دواجار کە شارەزاکە کە بڕیار دەدات کە محمد القانع کوڕی پشتی ڕەضایە ئیتر لەوەدا بێدەنگ دەبن. دەکرێ کەسانێک بەم جۆرە تاوانانە تاوانبار بکرێ و هەندێ جاریش خەڵکی باوڕ بکەن، بەڵام تاوانبارکردنی ئەهلی بەیت سڵاویان لەسەر بەڕاستی ئەمە زۆر کارێکی ناشیرینە، بەڵام مەخابن ئەو سەرچاوانەی ئێمە کە ئێمە پێمان وایە زانستی ئەهلی بەیتیان ڕاگوێز کردووە پڕە لە شتی ئاوەها پڕوپوچ لا حول ولا قوة الا باللە. کاتی خۆی کە لە حەوزەی عیلمی ئەم دەقەمان خوێند زۆر بە ئاسایی و بە ڕێزەوە زاناکانمان بە سەریدا ڕایان بوارد. ئێستاش بەهانە و پاساوەکەی خوئیم لە یادە کاتێ کە ئەو دەقەم نیشان دا ئەویش لە زمانی سەید الکاشف الغکاو وتی. بۆیە ئەو خەڵکە ئاوەهایان لە بەرامبەر ڕەضا کردبوو چونکە ئەوان سوور بوون لەسەر ئەوەی کە دەبێ نەوەی ئەوان بە پاکی بمێنێتەوە. نەک هەر ئەوە بەڵکو ڕەضا تاوانبار دەکەن کە گوایە عاشقی ئامۆزاکەی مەئموون بووە و ئەو کچەش بە هەمان شێوە عاشقی ڕەضا بووە، بڕوانە عیون اخبار رضا لاپەڕە 153. وە بە جەعفەریان دەوت جعفر الکذاب وە جوێن و قسەی ناشیرینیان پێ دەوت. لەگەڵ ئەوەی کە جەعفەر برای الحسن عسکریە، الکلینی دەڵێ، جەعفەر مەلعونە، فاسق و فاجر، کەم دین و خراپەکارە، ئارەق خۆرە، سوک و ڕیسوا بووە، پیاوی وا کەمم نەدیوە. ئەمەش لە کتێبی اصول الکافی بەرگی یەک لاپەڕە 504 هاتووە. لە نێو ئەهلی بەیتا سڵاویان لەسەر، ئارەق خۆر و فاسق و فاجڕ، ئەبێ هەبێ، ئەگەر بمانەوێ باسی زیاتر بزانین دەبێ سەرچاوە متمانە پێکراوەکانی خۆمان بخوێنینەوە، ئەوکات دەزانین کە چی لەبارەی ئەوانی ترەوە وتراوە، سڵاویان لەسەر، دەبێ بزانین کە چۆن نەوە پاکەکانیان کوژراون و لە کوێش و کێش ئەوانیان کوشت. بەڕاستی ژمارەیەکی ئێجگار زۆر لە ئەهلی بەیت لەسەر دەستی ئەمانە لە نزیک وڵاتی فارس کوژران، ئەگەر لەبەر درێژبوونەوەی باسەکە نەبوایە ئەوا ناوی ئەوانە و ئەوانەشی کە کوشتوویانە دەمنووسی، بەڵام گوێگر و خوێنەری بەڕێز ئاگادار دەکەم کە بچن کتێبی مقاتل الطالبین ی ئەسفەهانی بخوێننەوە کە ئەم باسە بە جوانی ڕوون دەکاتەوە. وە بزانە زۆربەی هەرە زۆری کە ڕووبەڕووی تانە و قسەی ناشرین بووتەوە پێشەوایان محمد الباقر و جەعفەر سادقی کوڕیەتی سڵاوی خوایان لەسەر. کە زۆربەی بابەتەکانیان دراوەتە پاڵ وەک تەوقیە و موتعە و لە دواوە چوونی ئافرەتان و لەشفرۆشی و تا دوایی، کە بە دڵنیاییەوە ئەم دوو بەڕێزە لەمانە بێبەرین و زۆر دوورە پەرێزن لە شتی ئاوهاوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. موتعە و ئەوەشی پەیوەندی بەم باسەوە هەیە، لاپەڕە 51. سەرەتا من دەمویست ناونیشانی ئەم باسە بەم ناوەوە بنووسم، ئافرەت لەلای شیعە، بەڵام پاشان لەمە خۆم بوارد چونکە کاتێ بینیم هەموو ئەو ڕیوایەتانەی کە کتێبەکانی ئێمە ڕیوایەتیان کردووە گێڕانەوەکان دەدەنە پاڵ پێغەمبەر صلی اللە علیه وسلم و پێشەوای باوەڕداران عەلی و ئەبو عەبدوڵڵا و کەسانی تر لە پێشەوایان، نەمویست هیچ تانەیەک بدرێت لە پێشەوایان سڵاویان لەسەر، چونکا قسەی زۆر نابەجێ و ناشیرینیان لەو گێڕانەوانەدا هەیە کە هیچ یەکێ لە ئێمە پێی خۆش نیە بدرێتە پاڵ خۆی، چ جای پێی خۆش بێت بدرێتە پاڵ پێغەمبەر و پێشەوایان. بەڕاستی موتعە بە شێوازێکی زۆر خراپ بەکار هێنراوە و ئافرەت بە قێزەونترین جۆری بێڕێزی و بەرامبەر کراوە. زۆرێک بە ناوی دین و لە ژێر پەردەی موتعەدا شوێن تێرکردنی ئارەزووە سیکسیەکانیان کەوتوون. بە ناوی گوایە خوای گەورە لە قورئاندا باسی کردووە کە لە سوڕەتی النساء ئایەتی 24 اللە سبحانە وتعالی دەفەرمێ، فما استمتعتم به منهن فآتوهن اجورهن فریضە. شیعەکان زۆر گێڕانەوەیان هێناوە کە هاندانی تێدایە لەسەر موتعەکردن، وە گەر کەسێ ئەنجامی بدات پاداشتی هەیە و ئەوەشی نەیکات سزای قیامەتی هەیە، نەک هەر ئەوەندە بەڵکو دەڵێن ئەوەی موتعە نەکات موسوڵمان نیە. باسی گرنگی موتعە لای شیعە و چەند دەقێک. پێغەمبەر صلی اللە علیه وسلم دەڵێ، هەر کەسێ لەگەڵ یەک ئافرەتی باوڕداردا موتعە بکات وەک ئەوە وایە کە 70 جار سەردانی کەعبەی کردبێ، بڕوانە ئایا کەسێ موتعە بکات وەک ئەو کەسە وایە 70 جار سەردانی کەعبە بکا؟ لەگەڵ کێشدا؟ لەگەڵ ئافرەتێکی باوڕدار. الصدوق لە صادق دەگێڕێتەوە کە وتویەتی، موتعە دین و ڕێبازی من و باوک و باپیرانی منە، هەر کەسێ ئەنجامی بدا کاری بە دینی ئێمە کردووە، هەر کەسێکیش نکۆڵی لێ بکات ئەوا نکۆڵی لە دینی ئێمە کردووە و باوەڕی بە غەیری دینی ئێمە هێناوە. ئەمەش لە کتێبی، من لا یحضر الفقهیە، بەرگی سێ لاپەڕە 366 دا هاتووە. ئەمە بە ئاشکرا کافر کردنی ئەو کەسەی تێدایە کە موتعە قەبوڵ ناکا، بە ئەبو عەبدوڵڵا وترا ئایا موتعە کردن پاداشتی هەیە؟ وتی گەر بەو کارە مەبەستی خوا بێ ئەو پیاوە هەر قسەیەک کە لەگەڵ ئەو ئافرەتەدا دەکات لەو کاتەدا خوا چاکەیەکی بۆ دەنووسێ، وە گەر لێی نزیک بۆوە خوا لێی خۆش دەبێ، وە ئەگەر خۆی شۆری ئەوا خوا بە ئەندازەی ئەو ئاوانەی بەسەر مووی ئەو پیاوەدا دەڕوا بە ئەندازەی ئەوە لێی خۆش دەبێ. ئەمەش بە هەمان شێوە لە کتێبی من لا یحضر الفقهیە موجەلەدی سێ لاپەڕە 366 هاتووە. پێغەمبەر صلی اللە علیه وسلم دەڵێ، کەسێ یەک جار موتعە بکا لەگەڵ توڕەیی خوا بەدوور دەبێ. کەسێ دوو جار بیکا لەگەڵ چاکەکاران کۆ دەکرێتەوە، کەسێ سێ جار بیکا ئەوا لە بەهەشتا پاڵەپەستۆ و شەڕەپاڵ لەگەڵ مندا دەکات. ئەمەش بە هەمان شێوە لە من لا یحضر الفقهیە موجەلەدی سێ لاپەڕە 366 هاتووە. جا بۆ دەست خستنی ئەم پاداشتە هەموو زاناکانی حەوزەی نەجەف و تەواوی حوسەینیەکان و جێگەی پێشەواکان زۆر ئەم کارە دەکەن. بەتایبەتی لە نێو ئەمانەدا سەید سەدر، بڕوجەردی، شیرازی، قەزوێنی، تابتابائی، سەید مەدەنی. هەروەها کوڕە لاوی پێگەیشتوو ئەبو حارس الیاسری و کەسانی تریش، ئەم کەسانە زۆر زۆر و ڕۆژانە خەریکی موتعە کردنن بە هیوای ئەوەی ئەو خێرەیان دەست کەوێت و شەڕەپاڵ لەگەڵ پێغەمبەردا بکەن. سەید فەتحوڵڵا الکاشانی لە کتێبی تەفسیر منهج الصادقین لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم دەگێڕێتەوە کە وتویەتی، هەر کەسێک یەک جار موتعە بکات ئەوا پلەی وەک پلەی حوسێن وایە، ئەوەی دوو جار بیکات پلەی وەک پلەی حەسەن وایە، ئەوەی سێ جار بیکا پلەی وەک پلەی عەلی بن ئەبی تاڵیب وایە، ئەوەی چوار جار بیکا پلەی وەک پلەی من وایە. گەر وا دابنێین ئەگەر کەسێکی خراپەکار یەک جار موتعە بکات ئایا پلەی وەک پلەی حوسێن وایە؟ وە ئەگەر دوو جار یا سێ جار یا چوار جار موتعە بکات پلەی وەک پلەی حەسەن و عەلی و پێغەمبەرە سڵاویان لەسەر؟ ئایا پلەی پێغەمبەرو پلەی ئەو پێشەوا بەرزانە تا ئەو ئەندازەیە بێنرخە؟ باشە هەتا گەر ئەو کەسەی موتعە دەکات لە ئیماندا پلەی بگاتە پلەیەکی بەرز ئایا دەگاتە پلەی حوسێن یا براکەی یا باوکی یا باپیری؟ بەڕاستی جێگە و پلەی حوسێن زۆر لەوە بەرزترە کە کەسێ پێی بگات گەرچی ئیمانیشی زۆر بەهێز بێ پلەی حەسەن و عەلی و پێغەمبەر سڵاو لە هەموویان بێ هیچ کەسێ پێی ناگات هەرچەندە باوڕیشی بەرز بێت. نەک ئەوەندە، هەتا موتعە کردنیان لەگەڵ ئەو ئافرەتانەشدا بە ڕەوا بینیوە کە هاشمین، وەک الطوسی لە التذهیب موجەلەدی دوو لاپەڕە 193 دەیگێڕێتەوە. منیش دەڵێم بەڕاستی ئافرەتە هاشمییەکان زۆر لەوە بەرزترن کە موتعەیان لەگەڵ بکرێ. ئەوانە زنجیرەی پێغەمبەرایەتین و لە ئەهلی بەیتن، ئەمانە دوورن لەو کارەوە، وەک لە دواییدا هۆکارەکەی باس دەکەین. کوڵەینی ئەوە ڕوون دەکاتەوە کە موتعە بە یەک جاریش ڕوو دەدات لە نێوان پیاو ئافرەتەکەدا، ئەمەش بە دەق. لە کتێبی فروع الکافی بەرگی پێنج لاپەڕە 460 دا هەیە. وە بە مەرج نەگیراوە کە متعە کردن دەبێ ئافرەتەکە ڕەسیدە باڵغ بووبێ، بەڵکو متعە دەتوانرێ لەگەڵ ئافرەتێکیشدا بکرێ کە لە خوار تەمەنی دە ساڵیەوە بێت. الکلینی لە فروع الکافی بەرگی پێنج لاپەڕە 463، الطوسی لە التذهیب بەرگی حەوت لاپەڕە 255 دەگێڕنەوە کە بە ئەبو عەبدوڵڵا وترا، کچی بچووک ئایا پیاو دەتوانێ متعەی لەگەڵدا بکات؟ ئەویش دەڵێ بەڵێ، تەنها مەگەر کچێکی وابێ کە هەڵبخەڵەتێ. وترا جا ئەو تەمەنە چەندە گەر پێی گەیشت هەڵنەخەڵەتێ؟ وتی تەمەنی دە ساڵیە. ئەم دەقانە ان شاء اللە هەمووی لە دواییدا وەڵامەکانیان دێ، بەڵام دەڵێم ئەو شتانەی دراونەتە پاڵ ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لەسەر کە دروستە موتعە لەگەڵ ئافرەتێکدا بکرێت کە دە ساڵ بێت دەڵێم هەندێ لە زانا شیعەکان پێیان وایە کە دروستە موتعە لەگەڵ ئافرەتێکدا بکرێ کە لە خوار ئەم تەمەنەشەوە بێت. ئەو کاتەی پێشەوا لە عێڕاق دەژیا، ئێمە بۆ وەرگرتنی زانست زوو زوو دەچووین بۆ لای، تا وای لێهات پەیوەندی نێوانمان زۆر بەتین بوو، هەتا جارێک وا ڕێکەوت بانگهێشتێکی بۆ هات لە یەکێ لە شوێنەکانی عێڕاق کە دەکەوتە ڕۆژئاوای شاری موسڵ کە بە ئوتومبێل کاژمێر و نیوێک دوور بوو لە موسڵەوە، داوای لێکردم لەم سەفەرەیدا هاوڕێیەتی بکەم. منیش لەگەڵیدا ڕۆیشتم، خەڵکی ئەو جێگەیە بە ڕاستی پێشوازی و ڕێزێکی چاکیان لێ کردین و لێ گرتین. لە ماوەی ئەو مانەوەیەماندا لە لای خێزانێکی شیعە کە لەو جێگەیە دەژیان ماینەوە و پەیمانیان دا کە بیری شیعە لەو ناوچەیەدا بڵاو بکەنەوە، کە تا ئێستا ئەو وێنە یادگاریانەیان پاراستووە و لە لایانە کە لە ماڵەکەی خۆیاندا وێنەی ئێمەیان گرت. جا کاتێ ماوەی سەفەرەکە کۆتایی هات گەڕاینەوە لە ڕێگەی گەڕانەوەمان و تێپەڕینمان بە شاری بەغدا، ئەو ویستی کەمێک پشوو بدات لە ئەنجامی ماندووبوونی سەفەرەکەی، فەرمانی دا بەرەو ناوچەی العطیفیە بڕۆین کە لەوێ پیاوێکی لێ بوو بە ئەسڵ ئێرانی بوو پێیان دەوت سەید ساحب، پەیوەندی و ناسیاویەکی بەهێز لە نێوانیاندا هەبوو. سەید ساحب زۆر دڵخۆش بوو بە چوونەکەمان. کاتێ گەیشتینە ئەوێ لای نیوەڕۆ بوو. خواردنێکی باش و چاکی بۆ ئامادە کردین. وە پەیوەندی کرد بە هەندێ لە خزمەکانیەوە. ئەوانیش ئامادە بوون. ماڵەکەی لە خۆشی ئێمە جمەی دەهات. سەید ساحب داوای لێکردین کە ئەو شەوە لە لای ئەو بمێنینەوە. ئیتر ئەویش ڕازی بوو. کاتی خواردنی ئێوارە شێویان بۆ هێناین ئیتر ئامادەبوان دەستی ئیمامیان ماچ دەکردو تا درەنگانێک ئەوان پسیاریان دەکردو ئەویش وەڵامی دەدایەوە، ئیتر کە کاتی خەو هات ئامادەبوان هەموو ڕۆیشتن جگە لە خێزانی ماڵەکە، ئیمام چاوی کەوت بە کچێکی منداڵکار کە تەمەنی چوار یان پێنج ساڵان دەبوو بەڵام زۆر جوان بوو. داوای لە سەید ساحیبی باوکی کرد کە ئەو کچە بچووکەی بۆ ئامادە بکات تا لەگەڵیدا ڕابوێرێ، باوکیشی بە خۆشحاڵییەکی زۆرەوە ڕازی بوو. ئەو شەوە تا بەیانی لەگەڵ ئەو کچەدا لە باوەشیدا لەگەڵیدا ڕایدەبوارد. ئێمە گوێمان لە گریان و هاواری کچە بچووکەکە بوو کە دەگریا و هاواری دەکرد لەتاو ئازار. بەهەرحاڵ ئیمام ئەو شەوەی بەڕێ کرد. جا کاتێ ڕۆژ بۆوە و دانیشتین بۆ نانی بەیانی سەیری منی دەکرد بینی کە نیشانەی ناڕەزایی بە ئاشکرا بە دەم و چاومەوە دیارە کە لەگەڵ ئەو کچە منداڵەدا موتعە و ڕابواردنی کردبوو بە مەرجێ لەو ماڵەدا چەندین کچی گەورە و گەنج و ڕوسیدەش هەبوون کە دەیتوانی لەگەڵ هەر کامیاندا ڕابوێرێ بەڵام نەیکرد. پێی وتم، سەید حوسێن، لەبارەی موتعە و ڕابواردن لەگەڵ کچی منداڵدا چی دەڵێی؟ منیش پێم وت، قوربان، قسە، قسەی جەنابتە و ڕاست و دروست کاری جەنابتە. جەنابت پێشەوا و موجتەهیدی و ناگونجێ بۆ کەسێکی وەک من شتێ بڵێین یان ببینم تەنها ئەوە نەبێت کە جەنابت دەیبینی و دەیڵێی. دیارە ئەوکات من نەمدەتوانی دژی بوەستمەوە. وتی، سەید حوسێن. ڕابواردن لەگەڵ کچی منداڵدا دروستە، بەڵام دەستبازی و ماچکردن و جووتبوون لەگەڵیدا ئەوە تەحەمول ناکات و توانای نییە، واتە ئەمەیان نابێت. ئەو بەلایەوە دروست بوو کە ڕابواردن لەگەڵ کچی شیرەخۆرەشدا دروستە و دەڵێ هیچ خراپەیەکی تێدا نییە. ئەگەر لەگەڵ منداڵی کچی شیرەخۆرەدا موتعە و ڕابواردن بکرێ، بە باوەش پیاکردن و کردن بە نێو ڕانیدا و ماچکردنیدا. بڕوانە، تحریر الوسیلە، مجلەی دوو، لاپەڕە 241 و مەسئەلە ڕەقم 12. ڕۆژێک لای ئیمام خوئی دانیشتبووم، لە کتێبخانەکەی دوو کوڕی لاو هاتنە ژوورەوە، وا دەردەکەوت لە باسێکدا جیاوازیان لە نێواندا ڕووی دابێ و دواتر ڕێک کەوتبوون کە بێن و پرسیار لە ئیمام خوئی بکەن تا وەڵامیان بداتەوە. یەکێکیان پرسی، ئەی سەید لەبارەی موتعەوە دەڵێن چی، ئایا حەڵاڵە یان حەڕام؟ ئیمام خوئی سەیرێکی کرد وەک ئەوەی لە پرسیارەکەیدا شتێکی هەست کردبێ، پاشان پێی وت، لە کوێ دەژی؟ گەنجەکە وتی، لە شاری موسڵ. بەڵام ئەمە ماوەی نزیکەی دوو مانگ دەبێ هاتوومەتە شاری نەجەف و لێرە نیشتەجێم. ئیمام پێی وت، کەواتە تۆ سوننی مەزهەبی؟ گەنجەکە وتی، بەڵێ. ئیمام پێی وت، موتعە لای ئێمە حەڵاڵە، بەڵام لای ئێوە حەڕامە. گەنجەکە وتی، ئەوا من نزیکەی دوو مانگە لێرەم، لە جێگە و شاری خۆم دوور کەوتوومەتەوە. بۆ کچەکەی خۆتم لێ مارە نابڕی تا موتعەی لەگەڵدا بکەم تا ئەو کاتەی دەچمەوە ناو کەس و کاری خۆم. ئیمام ماوەیەک چاوێکی زەقی لە گەنجەکە بڕی و پاشان پێی وت، من سەیدم. ئەم کارە بۆ سەید حەڕامە کە کچی بداتە خەڵک تا موتعەی لەگەڵدا بکرێ، بەڵام بۆ ڕەشە خەڵکی شیعە حەڵاڵە. گەنجەکە بە زەردەخەنەیەکەوە سەیرێکی ئیمام خوئی کرد، ڕوانی گەنجەکە ئەوەی تیا ئەخوێندرایەوە کە وەک ئەوەی بزانێ کە ئیمام خوئی کار بە تەوقیە چاوبەست دەکات. پاشان دوو لاوەکە هەستان و ڕۆیشتن. پاشان منیش مۆڵەتی چوونە دەرەوە لە ئیمام خوئیم وەرگرت و گەیشتمەوە بە دوو لاوەکە، زانیم ئەوەی کە پسیارەکانی کرد سوننەیە و ئەوی تریشیان شیعەیە و لەبارەی حەڵاڵی و حەڕامی موتعەوە ناکۆکیان تێکەوتووە. دواتر ڕێکەوتوون کە بێن پرسیار لە مەڕجەعی دینی ئیمام خوئی بکەن. جا کاتێ کەوتمە قسەکردن لەگەڵیاندا گەنجە شیعەکە بە دەم و چاوما تەقیەوە وتی، ئێوە بۆ خۆتان موتعە بە ڕەوا دەبینن تا لەگەڵ کچەکانماندا بیکەن و پێمان دەڵێن حەڵاڵە و بەم کارە لە خودا نزیک دەبنەوە و کەچی لەسەر ئێمەی حەڕام دەکەن کە موتعە لەگەڵ کچەکانتان بکەین. ئیتر دەستی کرد بە جوێندان و قسەی ناشیرن و سوێندی خوارد کە ئیتر لەمەو دوا دەچێتە سەر مەزهەبی سوننی، منیش هەوڵم دا تا ئارامی بکەمەوە، پاشان سوێندم بۆ خوارد کە موتعە حەڕامە و لەسەر ئەمەش بەڵگەکانم بۆ ڕوون کردەوە. بەڕاستی موتعە لە سەردەمی نەفامیدا حەڵاڵ بوو، کاتێکیش ئیسلام هات تا ماوەیەک ئەم کارەی هێشتەوە. پاشان لە ڕۆژی غەزای خەیبەردا حەڕامی کرد، بەڵام ئەوەی لە لای شیعە زاندراوە و لە لای جەماوەری زاناکانمان ئەوەیە کە عومەر بن الخطاب موتعەی حەڕام کردووە، ئەمە هەندێ لە زاناکانمان وای دەگێڕنەوە، بەڵام ئەوەی پەسند بێت لەم بارەوە ئەوەیە کە موتعە لە ڕۆژی خەیبەردا حەڕام کرا، پێشەوای باوەڕداران سڵاوی خوای لەسەر دەڵێ. پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ڕۆژی خەیبەردا گۆشتی گوێدرێژو موتعەی حەڕام کرد. بڕوانە التذهیب بەرگی دوو لاپەڕە 186 یان الاستبصار بەرگی سێ لاپەڕە 142 یان رسائل الشیعە بەرگی 14 لاپەڕە 441. پرسیار کرا لە ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لەسەر، موسوڵمانان لە سەردەمی پێغەمبەردا ژنیان هێناوە بەبێ شایەت، وتی، نەخێر. بڕوانە التهذیب بەرگی دوو لاپەڕە 189. توسی لەسەر ئەم قسەیەی ئەبو عەبدوڵڵا دەڵێ، بۆیە وا وەڵامی داوەتەوە چونکە مەبەستی موتعە بووە نەک مارەکردنی بەردەوام، هەر بۆیە ئەم دەقەشی لە باسی موتعەدا هێناوە. هیچ گومان لەوەدا نییە کە ئەم دوو دەقە بەڵگەیەکی یەکلاکەرەوەن لەسەر هەڵوەشاندنەوەی یاسای موتعە و بەتاڵی ئەو کارە. وە پێشەوای باوەڕدارانیش سڵاوی خوای لەسەر، حەڕامیەتی موتعەی لە پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم ڕاگوێز کردووە. ئەمەش واتای ئەوەیە کە پێشەوای باوەڕداران لە ڕۆژی خەیبەرەوە دانی بە حەڕامیەتی موتعەدا ناوە. گومانیش لەوەدا نیە کە پێشەواکانیش لە دوای خۆی چاک حەڕامیەتی موتعەیان زانیوە. کەواتە ئێمە لێرەدا هەڵوێستە لە نێوان دوو شتدا دەکەین، لە نێوان چەند هەواڵێکی ڕاگوێزراو و ڕاشکاو لەبارەی حەڕامیەتی موتعەوە، وە لە نێوان ئەو هەواڵانەی دراونەتە پاڵ پێشەواکان دەربارەی هەڵنان و کارکردن بە کاری موتعە. جا ئەمە کێشەیەکی وای ناوەتەوە کە موسڵمان سەرسام بمێنێ لەوەی موتعە بکات یان نا. ئەوەی کە پەسندە ئەوەیە کە نابێت بیکات چونکە حەڕامە هەروەک چۆن لە پێشەوای باوەڕدارانەوە گێڕدراوەتەوە. وە سەبارەت بەو هەواڵانەی دراونەتە پاڵ پێشەواکان گومان لەوەدا نیە کە دانە پاڵی شتی لەم جۆرە بۆ لای ئەم کەسانە ناڕاستە بەڵکو درۆ و بوختان کردنە بەدەم ئەوانەوە چونکە بەهیچ جۆرێک ناگونجێت ئەو پێشەوایانە سڵاوی خوایان لێبێت سەرپێچی کارێک بکەن کە پێغەمبەر حەڕامی کردبێ و پێشەوای باوەڕداران لەدوای ئەو لەسەری بەردەوام بووبێت و ئەو پێشەوایانەشی کە پشتاوپشت ئەم زانستەیان لەیەکتری وەرگرتووە. کاتێک پرسیار لە ئەبو عەبدوڵڵا دەکرێت ئایا موسوڵمانان لە سەردەمی پێغەمبەردا صلی اللە علیه وسلم ژن و ژنخوازیان بەبێ شایەت ئەنجام داوە دەڵێ نەخێر ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە ئەبو عەبدوڵڵا ئەگەر نەیزانیبێ موتعە حەرام بووە نەیدەوت نەخێر بەتایبەت کە پرسیارەکەش بەڕاستی لەبارەی موتعەوە لێی کراوە و ئەبو جەعفەر توسی لە ڕاوی هەواڵەکەیە ئەم باسەی لە باسی موتعەدا هێناوە وەک لە پێشەوە ڕابورد. وە نە بۆ ئەبو عەبدوڵڵا و نە بۆ پێشەوایانی پێش ئەو و دوای ئەویش نەهاتووە کە سەرپێچی لە فەرمانی پێغەمبەر صلی اللە علیه و سلم بکەن یا کارێک حەڵاڵ بکەن کە حەڕامی کردووە یا شتێک دابهێنن لە سەردەمی ئەودا زانراو نەبووبێت. بەمە ڕوون بۆوە کە ئەو هەواڵانەی هاندانیان تێدایە لەسەر موتعەکردن بە هیچ جۆرێک پێشەواکان تەنانەت پیتێکیشیان لەبارەوە نەوتووە، بەڵکو کۆمەڵە کەسێکی لەڕێ دەرچوو بە دەم ئەوانیانەوە هەڵبەستووە و مەبەستیشیان تانەدانە لە ئال و بەیت و خراپکردنیان. ئەگەر وانیە دەی چۆن ڕاڤەی ئەوە دەکەن کە گوایە موتعەکردن لەگەڵ ئافرەتی هاشمیەکاندا دروستە؟ ئەو کەسەی موتعە نەکات کافرە. لەگەڵ ئەوەی بە هیچ ڕێگایەکی ڕاست و چەسپاو نەهاتووە کە هیچ یەکێک لە پێشەواکان موتعەی کردبێت ئەگەرچی بۆ جارێکیش بووبێت یان بە حەڵاڵی زانیبێت، ئایا ئەوانە دینێکی تریان هەیە جگە لە ئیسلام؟ جا کاتێ ئەوەمان بۆ ڕوون بەوە دەگەینە ئەوەی کە ئەوانەی ئەم هەواڵانەیان داناوە کۆمەڵە کەسانێکی لە ڕێ دەرچوون مەبەستیان تانەدانە لە ئەهلی بەیت و پێشەواکان سڵاوی خوایان لێ بێت. چونکە بەڕاستی کارکردن بەو جۆرە هەواڵانە کافرکردنی پێشەوایان دەگەیەنێت، جا ئاگاداربە. کوڵەینی دەگێڕێتەوە لە ئەبو عەبدوڵڵا کە ئافرەتێک هات بۆ لای عومەری کوڕی خەتتاب وتی، من زینام کردووە، ئەوە بوو عومەریش فەرمانی دا بە بەردباران کردنی. پاشان هەواڵ درا بە پێشەوای باوەڕداران عەلی خوا لێی ڕازی بێت بە ئافرەتەکەی وت، چۆن زینات کردووە؟ وتی، لە دەشتدا بەڕێدا دەڕۆیشتم. زۆرم تێنوو بوو، داوای ئاوم لە کابرایەکی دەشتەکی کرد، ئەویش وتی بەو مەرجە دەیتداتێ کە خۆی تەسلیم بکات، جا کاتێ توێنیەتی زۆری بۆ هێنام و ترسام بمرم خۆمم تەسلیم کرد و زینام لەگەڵدا کرد، جا پێشەوای باوەڕداران خوا لێی ڕازی بێت وتی، سوێند بە خوای کەعبە ئەمە زینا نییە بەڵکو موتعەیە. ئەمەش لە کتێبی الفروع بەرگی دوو لاپەڕە 198 هاتووە. مەعلومیشە موتعە کاتی خۆی بە ڕەزامەندی هەردوولا بووە و بە ویستی خۆیان بووە، بەڵام لەم گێڕانەوەیەدا ژنەکە زۆری لێکراوە و ناچار و مەجبوور بووە ئەو کارە بکات، لە بەرامبەر چۆڕێ ئاوی خواردنەوەدا ئەم ئافرەتە یاسای داوێنپیسی نایگرێتەوە. هەتا داوا لە عومەر بکات پاکی بکاتەوە لە سەروو ئەمەشەوە کە ئەمە زۆر گرنگە ئەمیری بڕواداران خۆی فەرموودەی حەڕام بوونی موتعە لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم لە ڕۆژی خەیبەردا دەگێڕێتەوە و دەی ئیتر چۆن دێت فتوا دەدات کە ئەم کارە موتعەیە و فتواکەشی بۆ ڕەوایەتی و ڕازی بوون بێت بە کاری ئەم پیاو و ئافرەتە. خۆ ئەگەر ئەم فتوایە یەکێک لە فێرخوازانی زانست بیدایە ئەوا فتواکەی بە بێ بایەخ دەدرایە ئەژمار بەڵکو بە هەڵە و عەیبەش لەسەری ئەژمێردرا. دەی ئیتر چۆن فتوایەکی ئاوا دەدرێتە پاڵ پێشەوای باوڕداران ڕەزای ئەڵڵای لێ بێت کە لە پلەی زانست و فتوادا ئەو پەڕی کەوتووە. بەڕاستی ئەوەی ئەم فتوایە دەداتە پاڵ پێشەوای بڕواداران یا کەسێکی قین لە دڵە و دەیەوێت تانەی لێ بدات یان مەبەست و ئارەزووی هەیە بۆیە ئەم چیڕۆکەی دروست کردووە پاشان داویەتە پاڵ پێشەوای بڕواداران تا ڕەوایی بدات بە کاری موتعە تا بۆ خۆی و کەسانی وەک خۆی ڕابواردن بە ناوی دینەوە حەڵاڵ بکەن. هەتا ئەگەرچی ئەم جۆرە فتوایانەش سەر بکێشێ بۆ درۆ هەڵبەستن بە دەم پێشەواکانەوە سڵاوی خوایان لێ بێت. نەک هەر ئەوەندە بەڵکو درۆ هەڵبەستن بە دەم پێغەمبەریشەوە صلی اللە علیه وسلم. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئێستاش باسی ئەو خراپانەی کە بەهۆی موتعەوە ڕوو دەدەن باس دەکەین، لاپەڕە 65. یەکەم، موتعە پێچەوانەی دەقە شەرعییەکانە چونکە حەڵاڵ کردنی شتێکە کە خوا حەڕامی کردووە. دووەم، دروستکردنی چەندین گێڕانەوەی درۆ و هەڵبەستراو بەهۆی ئەم کارەوە و درانە پاڵی بۆ لای پێشەوایان سڵاوی خوایان لێ بێت، لەگەڵ ئەوەی کە ئەم گێڕەوانەوانە چەندین تانەی قوڕس و گرانی تێدایە بۆ پێشەوایان کە ئەوەی بە ئەندازەی گەردیلەیەک باوەڕ لە دڵیا بێت بەم شتانە دڵخۆش نییە. سێیەم، یەکێک لە خراپەکانی ئەم کارە ڕەوایەتی موتعەیە لەگەڵ ئافرەتێکی مێردداردا، لەگەڵ ئەوەی ئەم ئافرەتە لەژێر پارێزگاری مێردی خۆشیدا بێت، ئەم حاڵە وا دەکات کە پیاوان دڵنیا نەبن لە هاوسەرەکانیان، چونکە جاری وا هەیە ئەو ئافرەتە لەوانەیە کاری موتعە بکات و مێردەکەی ئاگاداری لێ نەبێ، بەڕاستی ئەمە ئەو پەڕی خراپەیە، بڕوانە، فروح الکافی، بەرگی پێنج، لاپەڕە 463، تهذیب الاحکام، بەرگی حەوت، لاپەڕە 554، الاستبصار، بەرگی سێ، لاپەڕە 145. خۆزگە دەزاندرا دەبێ پیاو هەڵوێستی چۆن بێت گەر دەرکەوت هاوسەرەکەی لەگەڵ پیاوێکی تردا کاری موتعەی کردووە. چوارەم، هەروەها باوکانیش دڵنیا نابن لە کچەکانیان، چونکە لەوانەیە بەبێ ئاگاداری باوکان کچەکانیان کاری موتعە بکەن، لەناکاو باوک ڕووبەڕووی ئەوە دەبێتەوە کە کچەکەی سکی پڕە، لەبەر چی؟ چۆن؟ چۆنی؟ نازانێ، لە کوێ؟ لەوانەیە لەگەڵ کەسێکدا هاوسەرگیری کاتی موتعەی کردبێت، بەڵام ئەو کەسە کێیە؟ نازانێ، چونکە وازی لێ هێناوە و ڕۆیشتووە. پێنجەم، بەڕاستی زۆربەی ئەوانەی کاری موتعە دەکەن لەگەڵ کچی خەڵکیدا و بە ڕەوای دەبینن، بەڵام خۆ ئەگەر بێتو کەسێک بێت و بیەوێت لەگەڵ کچەکەیدا موتعە بکات یا کەسێکی نزیکیان، ئەوا بە هیچ جۆرێ ڕازی نابێت، چونکە پێی وایە ئەمە کارێکە وەک داوێنپیسی و بە عەیبە بەسەریدا دەشەکێتەوە، ئەم هەستەشی لە ئەنجامی ڕابواردنیدا بۆ دروست دەبێت لەگەڵ کچی خەڵکیدا. بێگومان بە هیچ جۆرێک ئامادە نییە کچەکەی خۆی لە کەسانی تر مارە ببڕێت بۆ کاری موتعە بەو واتایەی بۆ خۆی بە ڕەوای دەبینێت لەگەڵ کچانی خەڵکیدا ڕابوێرێ، بەڵام لە بەرامبەردا لەسەر خەڵکانی قەدەغە و حەڕام دەکەن لەگەڵ کچەکانیان ڕابوێرن، دەی باشە ئەگەر موتعە شەرعیە یاخود ڕەوایە ئیتر بۆ ئەم کەسانە بەلایانەوە قوڕس و گرانە خەڵکی تر لەگەڵ کچەکانیان یا خزمەکانیان موتعە بکەن؟ شەشەم، لە کاری موتعەدا شایەت و ئاشکراکردن و ڕازیکردنی کەسی کچەکە بە مەرج نەگیراوە، وە بە هیچ جۆرێکیش پیاو و ئافرەتەکە میرات لە یەکتری نابەن، بەڵکو تەنها ئافرەتەکە وەک کرێگرتەیەک وایە لەم نێوەندەدا وەک ئەم بۆچوونە دەدەنە پاڵ ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێت دەی ئیتر چۆن ڕەوایە و دەبێت بڵاو بێتەوە لە نێو خەڵکدا. حەوتەم، بەڕاستی موتعە دەرگا واڵا دەکات لەبەردەم ئەو کەسانەدا کە خەریکی داوێن پیسین تا ئەو کارەیان بەناوی دینەوە پەردەپۆش بکەن، سەرەنجامیش سەردەکێشێ بۆ ناشیرینکردنی دین و دیندارەکانیش. بەم جۆرە زیانەکانی موتعەمان بۆ ڕوون بوویەوە لە ڕووی دینی و کۆمەڵایەتی و ڕەوشتیەوە. هەر لەبەر ئەمەشە کە حەڕام کرا، خۆ ئەگەر بەرژەوەندیەکی تێدا بەدی بکرایە ئەوا حەڕام نەدەکرا، بەڵام لەبەر ئەوەی خراپی زۆری لێ دەبێتەوە پێغەمبەر صلی اللە علیه وسلم حەڕامی کردووە و پێشەوای باوڕدارانیش ڕەحمەتی خوای لێ بێت حەڕامی کردووە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئاگادار کرنەوەیەک، موتعەکەی حەڕام کراوە، لاپەڕە 67. جارێکیان پرسیارم لە ئیمام خوئی کرد دەربارەی وتەکەی پێشەوای باوەڕداران لەبارەی حەڕامی موتعەوە لە ڕۆژی خەیبەردا و هەروەها وتەکەی ئەبو عەبدوڵڵا کاتێ وەڵامی پرسیاری. ئەوەی دایەوە کە پرسیاری لێکرا دەربارەی ئەوەی کە ئایا لە سەردەمی پێغەمبەردا صلی اللە علیه وسلم موتعە بەبێ شایەت بڵاو بووە پرسیاری ئەم دوانەم لێکرد ئیمام خوئی وتی، وتەکەی پێشەوای باوەڕداران ڕەحمەتی خوای لێ بێت لەبارەی حەڕامیەتی موتعە لە ڕۆژی خەیبەردا تەنها مەبەست ئەو ڕۆژە بووە و بەس، ئیتر حەڕامیەتەکەی بۆ لەوەو دوا بەردەوام نیە. دەربارەی وەڵامەکەی ئەبو عەبدوڵڵاش وتی، بۆیە ئەبو عەبدوڵڵا وا وەڵامی ئەو کابرایەی داوەتەوە بە فێڵ و چاوبەست بووە، واتە بۆ تەوقیە بووە. کە ئەم جۆرە کارەش لەناو زانایانی ئێمەدا یەکدەنگی لەسەرە، واتە تەوقیە کردن. منیش دەڵێم ئەوەی ڕاستی بێت ئەوەیە کە زانایانمان نەیان پێکاوە، چونکە حەڕامیەتی موتعە لە ڕۆژی خەیبەردا هاوکات بوو لەگەڵ حەڕامیەتی گۆشتی گوێدرێژی ماڵی، دەی حەڕامیەتی گۆشتی گوێدرێژ لە ڕۆژی خەیبەرەوە ئەم یاسایە بەردەوامە تا ئەمڕۆ و بەردەوامیشە تا کۆتایی دونیا. کەواتە بانگەشەی تایبەتکردنی حەڕامیەتی موتعە تەنها بە ڕۆژی خەیبەرەوە بانگەشەیەکە بە بێ بەڵگە بە تایبەت کە حەڕامیەتی گۆشتی گوێدرێژی ماڵی کە هاوتای موتعەیە لە حەڕامیەتیشدا تا ئەمڕۆش هەر بە حەڕامیەتی ماوەتەوە. لەسەروو ئەمەشەوە خۆ ئەگەر حەڕامیەتی موتعە تەنها تایبەت بوایە بە ڕۆژی خەیبەرەوە ئەوا دەبوایە لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم بە ڕاشکاوی شتێک بهاتایە. بە هەڵوەشاندنەوەی ئەو حەڕامیەتیە، لەگەڵ ئەوەی پێویستە ئەوەمان لە یاد بێت کە هۆکاری ڕەوایەتی موتعە سەفەر و جەنگ بووە، دەی ئیتر چۆن دەبێت لە جەنگ و سەفەر و دوورکەوتنەوە لە ماڵ و دووری لە خێزان و هاوسەر شتێک کە زۆر پێویست بێت حەڕام بکرێت، بەڵام لە کاتی ئاشتی و جێنشینیدا ڕەوا و حەڵاڵ بێ؟ واتای وتەکەی پێشەوای باوڕداران کە فەرموویەتی لە ڕۆژی خەیبەردا موتعە حەرام کرا، مەبەست ئەوەیە کە حەرامیەتی موتعە لە ڕۆژی خەیبەرەوە دەستی پێ کردووە. وە سەبارەت بە وتەی زانایانیشمان ئەوە بە ڕاستی جگە لە یاری کردن و گاڵتە کردن بە دەقەکان شتێکی تر نییە. ئەوەی کە ڕاست بێت حەڕام بوونی موتعە و گۆشتی گوێدرێژی ماڵی پێکەوە لە ڕۆژی خەیبەردا حەرامیەتیان دابەزیوە و تا ڕۆژی دوایی ئەم یاسایە بەردەوامە. ئیتر بە ڕاستی هیچ پاساوێک نییە بۆ هەڵگێڕانەوەی وتەکەی پێشەوای باوەڕداران ڕەحمەتی اللە ی لێ بێ بە مەبەستی تێرکردنی ئارەزووی سێکسی و گەڕانی بەردەوام بە دوا کچی جوان و کەشخەدا بۆ ڕابواردن لەگەڵیاندا بە ناوی دین و لەسەر حسابی دین. وە سەبارەت بە وتەکەی ئەبو عەبدوڵڵا کە وەڵامی پرسیارەکەی پێدایەوە و ئیمام خوئی دەڵێ بۆ تەوقیە بووە، دەڵێم پرسیارکەرەکە یەکێک بووە لە دەستە و لایەنگرانی ئەبو عەبدوڵڵا هەر بۆیە هیچ پێویست ناکات ئەبو عەبدوڵڵا چاوبەست لەبەردەمیدا بکات بە تایبەت کە ئەم کارە یەکانگیرە لەگەڵ ئەو ڕیوایەتەی لە پێشەوای باوەڕدارانەوە ڕەزای خوای لێ بێت گێڕدراوەتەوە لەبارەی حەڕامیەتی موتعە لە ڕۆژی خەیبەردا. ئەو موتعەی کە زانایانی ئێمە بە ڕەوایان داناوە ماف دەدات بە پیاوان کە بە بێ ئەژمار لەگەڵ ئافرەتدا ڕابوێرن لە یەک کاتدا ئەگەرچی هەزار ئافرەتیش بن. دەبێ چەند کەس هەبووبێ بە ناوی موتعەوە لەگەڵ ئافرەتەکە و دایکەکەشیدا ڕایبواردبێت یا ئافرەت و خوشکەکەی یا ئافرەت و پوورەکەی هەستیشی پێ نەکردبێ. جارێکیان ئافرەتێک هات بۆلام کە ڕووداوێکی وای لێ ڕوودابوو، هەواڵی دامێ کە یەکێک لە سەیدەکان کە ناوی سینحا ساد بوو پێش زیاتر لە 20 ساڵ لەگەڵ ئەم ئافرەتەدا ڕایبواردووە و پاشان سکی پڕ کردووە، پاش ئەوەی کە لێی تێر دەبێت لێی جیا دەبێتەوە، لە پاش ماوەیەک کچێکی دەبێت و ئافرەتەکە سوێندی خوارد کە ئەو سکەی لە حاسیم بووە. چونکە لەو ماوەدا جگە لەو لەگەڵ کەسی تردا موتعە و ڕابواردنی نەکردووە. لە پاش گەورە بوونی کچەکە و کە دەبێتە کچێکی جوان و قەشەنگ و کاتی شووکردنی دێت دایکەکە بۆی دەردەکەوێ کە ئەم کچەی سکی هەیە. کاتێ پسیاری سکپڕیەکەی لێ دەکات کچەکە پێی دەڵێ کە لەگەڵ هەمان کەسدا واتە، حاساد، موتعەی کردووە و سکی پڕ کردووە. ئیتر دایکە سەرسام دەبێ و زۆری نامێنێت عەقڵی لە دەست بدات، چونکە پێی دەڵێ ئەو پیاوە باوکیەتی و باسی خۆی بۆ کچەکەی دەگێڕێتەوە. جا ببینە چۆن وەختی خۆی لەگەڵ دایکیدا ڕایبواردووە و ئێستاش دێت لەگەڵ کچی ئەم ئافرەتەدا ڕادەبوێرێ کە هەر دەکاتە کچی خۆی. پاشان ئەو ئافرەتە هات بۆلام پسیاری کرد لەبارەی هەڵوێستی، حاصاد، لە بەرامبەر ئەم ئافرەتە و کچەکەیدا. بەڕاستی ڕووداوی لەم چەشنە زۆر زۆرە وە کەسی وایە موتعەی لەگەڵ کچێکدا کردووە لە دواییدا دەرکەوتووە کە خوشکیەتی. واتە بەهۆی موتعەوە یا هەبووە موتعەی لەگەڵ ژنی باوکی خۆیدا کردووە. لەم چەشنە ڕووداوە لە ئێراندا ئەوەندە زۆرە کە کەس ناتوانێ ئەژماریان بکات. بەڕاستی ئێمە لەم فەرموودەیەی خوای پەروەردیگارەوە کە دەفەرموێت، ولیستعفف الذین لا یجدون نکاحا حتی یغنیهم اللە من فضله، سوڕەتی نور ئایەتی 33، وا دەبینین کە هەر کەسێک توانای نەبوو هاوسەرگیری شەرعی ئەنجام بدات بەهۆی نەبوونی هۆکاری ئابوورییەوە با خۆی بەدوور بگرێت لە کاری داوێنپیسی هەتا خوای گەورە دەستگیرۆی دەکات لە سۆز و میهرەبانی خۆیەوە تا بەڵکو ئەو کات ببێتە خاوەنی هاوسەری شەرعی خۆی. جا لەم ئایەتەوە ئەوە وەردەگیرێت کە ئەگەر موتعە ڕەوا بوایە ئەوا خوا بە هیچ جۆرێک فەرمانی نەدەکرد بە خۆ گرتنەوە لە داوێن پیسی و وە چاوەڕوانی کردن تا ئەو کاتەی دەتواندرێ کاری هەوسەرگیری ئەنجام بگەێندرێ، بەڵکو خوا ئامۆژگاری خەڵکی دەکرد کە بچن موتعە بکەن لە جیاتی ئەوەی ئەو هەموو ماوەیە چاوەڕوانی بکەن بەو هەموو تین و کەف و کوڵە سیکسیەوە. وە خوای گەورە دەفەرموێت ومن لم یستطع منکم طولا ان ینکح المحصنات المومنات تا دەگاتە ئەو جێگەیەی کە دەفەرموێت ذلک لمن خشی اللعنة منکم وان تصبروا خیر لکم واللە غفور رحیم لە سوڕەتی النساء ئایەتی 25. واتە، هەر کەسێک لە ئێوە نەیتوانی ئەوەندە دارایی نەبوو کە ئافرەتێکی ئازادی باوەڕدار بخوازێت، ئەوە با لە کەنێزەکە باوەڕدارانەی کە هەیە بخوازێ، ئەم هێنانی کەنێزەکانەش بەو مەرجانەیە کە لە ئایەتەکەدا باسکراوە کە نابێت داوێن پیس بن. بۆ کەسێکە کە بترسێ لەوەی گەر ژن نەهێنێ دەکەوێتە نێو کاری زیناوە، بەڵام خۆ ئەگەر ئارام بگرن و خۆڕاگر بن ئەوە چاکترە بۆتان و خوای گەورەش لێبوردە و بەسۆزە. ئەوەتا اللە لەم ئایەتەدا ڕێنوێیی خەڵکی دەکات کە ئەوانەی لە بەردەستکورتی ناتوانن هاوسەرگیری لەگەڵ ئافرەتانی ئازاد و باوەڕداردا بکەن با لە کەنێزەکە باوەڕدارەکان بهێنن چونکە ئەمانە تێچوونی داراییان کەمتر بوو خۆ ئەگەر نەیانتوانی ئەم جۆرە ئافرەتانەش بخوازن ئەوا خوا فەرمانیان پێ دەکات کە خۆڕاگر بن، دەی ئەگەر موتعە ڕەوا بوایە ئەوا خوا ڕێنوێیی دەکردن کە ئەوە بکەن، بەڵام نەیکردووە. ئێستاش ئێوە و چەند دەقێکی پێشەوایان لەبارەی حەرامیەتی موتعەوە. یەکەم، عەبدوڵڵا بن سنان دەڵێ، لەبارەی موتعەوە پسیارم لە ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێ کرد، ئەویش وتی، خۆت بەو کارە پیس مەکە، لا تدنس بها نفسک، ئەمەش لە بحار الانوار بەرگی سەد لاپەڕە 318. ئەمە بە ڕاشکاوی لە وتەکەی ئەبو عەبدوڵڵادا دەردەکەوێ کە موتعەکردن نەفس پیس دەکا. ئەگەر کارێکی ڕەوا بوایە ئەوا ئەم جۆرە حوکمەی نەدەبوو. پێشەوا سادق ئەبو عەبدوڵڵا هەر بەوەندەوە نەوەستاوە، بەڵکو بە ڕاشکاوانە دان بە حڕامیەتیدا دەنێ. دووەم، عەممار دەڵێ. ئەبو عەبدوڵڵا خوا لێی ڕازی بێ بە من و سولەیمانی کوڕی خالیدی وت. بزانن موتعە کردن لەسەر ئێوە حەڕام کراوە، قد حرمت علیکم المتعە، ئەمەش لە فروع الکافی بەرگی دوو لاپەڕە 48 و وسائل الشیعە بەرگی 14 لاپەڕە 450 هاتووە. سێیەم، هەتا ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێت دەستووری وابوو کە سەرزەنشتی هاوەڵانی خۆی دەکرد لەسەر کاری موتعە و ئاگاداری دەکردنەوە لە نەکردنی کاری لەم چەشنە وەک پێیان دەڵێ، ئایا بۆ کەسێ لە ئێوە شەرم ناکات کە جێگەیەک دەبینێ دەچێ ئەوە دەخاتە سەر برا و هاوڕێ چاکەکانی؟ ئەمەش لە فروع الکافی بەرگی دوو لاپەڕە 43 و لە وسائل الشیعە، بەرگی 14 لاپەڕە 449 هاتووە. چوارەم، وە کاتێک کە عەلی بن یەقتین پرسیاری موتعە لە ئەبو الحەسەن ڕەزای خوای لێ بێ دەکات لە وەڵامدا پێی دەڵێت تۆ چیت داوە لە کاری وا خوای گەورە بێنیازی کردووی لە شتی وەها ئەمەش لە فروع الکافی بەرگی دوو لاپەڕە 43. و لە، وسائل الشیعە، بەرگی 14 لاپەڕە 449، هاتووە. بەڵێ بەڕاستی خوای گەورە بەهۆی هاوسەرگیری حەڵاڵەوە خەڵکی بێ نیاز کردووە لە کاری موتعە، هەر لەبەر ئەمەیە کە هیچ کەسێک نەیگێڕاوەتەوە کە هیچ یەکێک موتعەی لەگەڵ ئافرەتێکی ئالی بەیت سڵاویان لەسەر بێ کردبێ، خۆ ئەگەر حەڵاڵ بوایە ئەوا ئەوان دەیانکرد، بۆ پشتگیری ئەم بۆچوونە عەبدوڵڵا بن عومەیر بە ئەبو جەعفەر ڕەزای خوای لێ بێت دەڵێ. خۆشحاڵ دەبی ئەگەر هاتوو هاوسەرەکەت و کچەکانت و خوشکەکانت و کچی مامەکانت کاری موتعە بکەن، ئەبو جەعفەر ڕەزای خوای لێ بێ ڕوو لە عەبدوڵڵا وەردەگێڕێ. ئەمەش لە فروع الکافی بەرگی دوو لاپەڕە 42 و لە، التهذیب، بەرگی دوو لاپەڕە 186 هاتووە. بەم جۆرە بۆ هەموو موسڵمانێکی ژیر دووپات بۆوە کە بەڕاستی موتعە حەڕامە، چونکە پێچەوانەی دەقی قورئان و سوننەتە و وتەی پێشەوایانە سڵاویان لەسەر. ئەوەی بڕوانێت لەو ئایەتە قورئانی و ئەو دەقانەی ڕابورد لەبارەی حەڕامی موتعەوە ئەگەر بەڕاستی بەدوا حەق و ڕاستیدا وێڵا ئەوا ماف بەخۆی دەدات کە بڕیار بدات لەسەر پوچەڵکردنەوەی ئەو گێڕەوانەوانەی هانی تێدایە لەسەر موتعەکردن، چونکە پێچەوانەی ڕاشکاوانەی قورئان و سوننەتیانە کە لە ئەهلی بەیتەوە ڕاگوێزکراوە سڵاویان لەسەر. هەروەها چەندین خراپەشی لێ دەبێتەوە کە لە ژمارە نایەن کە هەندێکمان لە پێشەوە ڕوون کردەوە. شتێکی زانراوە دینی ئیسلام بۆیە هات تا خەڵکی هان بدات لەسەر بەها بەرزەکان و ڕێگری بکات لە ڕەوشتە نزمەکان، هات تا ئەو بەرژەوەندیانە بۆ بەندەکان بهێنێتە دی کە ژیانی پێ ڕێک دەبێت، گومانیش لەوەدا نییە کە موتعە بە هیچ جۆرێک ژیانی پێ ڕێک ناکرێت. خۆ ئەگەر وەک گریمانەیەکیش بەرژەوەندییەکی تاکەکەسییەکی پێ بێتە دی، ئەوا چەندین خراپەی بۆ دەسازێنێ کە بە پوختی لە خاڵەکانی ڕابردوودا باسمان کرد. بەڕاستی بڵاوبوونەوەی موتعە سەردەکێشێ بۆ داوێنپیسی و خواستنی شەرمگە فەرج واتای ئەمەش ئەوەیە کە پیاوەکە هاوسەرەکەی خۆی دەداتە پیاوێکی تر ئیتر ئەو کات بۆی ڕەوایە بە هەموو جۆرێک ڕابوێرێ لەگەڵیدا چۆنی بوێت و ئارەزووی بکات گەر پیاوێک بیەوێت بچێت بۆ سەفەر هاوسەرەکەی لای دراوسێکەی یا هاوڕێکەی یا هەر کەسێ کە پیاوەکە هەڵیدەبژێرێ هاوسارەکەی لا دادەنێت. ئیتر لە درێژایی ئەو ماوەیە کە تا پیاوەکەی دێتەوە ئەو کەسە بۆی هەیە بە ویستی خۆی لەگەڵ ژنی ئەو کەسەدا ڕابوێرێ. هۆکارەکەش دیارە ئەویش ئەوەیە کە تا مێردەکەی دڵنیا بێت لەوەی ژنەکەی زینا و داوێن پیسی نەکات لە ماوەی دیار نەبوونی مێردەکەیدا بەڕاستی سەیرە. ڕێگەیەکی تر بۆ خواستنی شەرمگە هەیە ئەویش ئەوەیە ئەگەر کەسێک بووە میوان لای کەسێ یا کۆمەڵێ ئەوانیش ویستیان ڕێزی بگرن، ئەوا خاوەنی ماڵەکە بە درێژایی مانەوەی کابرای میوان ژنەکەی خۆی لا دادەنێ و میوانیش بە ویستی خۆی هەموو شتێکی بۆ ڕەوایە لەگەڵیدا بیکات. بەداخەوە کە ئەم شتانە وەک گێڕانەوە گێڕدراونەتەوە، گێڕانەوەکانیش دراونەتە پاڵ ئیمامی سادق و ئەبو جەحفەری باوکی سڵاویان لەسەر. توسی لە ئەبو جەحفەر سڵاوی لەسەر دەگێڕێتەوە کە محمد بە ئەبو جەحفەری وتووە، پیاو بۆی هەیە شەرمگەی جاریەکەی بۆ براکەی حەڵاڵ بکا؟ ئەویش وتوویەتی، بەڵێ، هیچ کێشەیەکی تێدا نییە، بۆی ڕەوایە هەموو شتێ لەو ئافرەتە بکات، ئەمەش لە، الاستبصار، بەرگی سێ، لاپەڕە 136، هاتووە. الکلینی و الطوسی لە محمد بن مضارب دەگێڕنەوە کە وتوویەتی. ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێت پێی وتم، ئەی محەممەد، ها ئەو جاریە ببە بۆ خۆت با خزمەتت بکات و لەگەڵیشیدا ڕابوێرە و هەر کات دەرچوویت ئاوا بۆمان بگێڕەرەوە، ئەمەش لە الکافی، الفروع، بەرگی دوو، لاپەڕە 200، و لە الاستبصار، بەرگی سێ، لاپەڕە 136، هاتووە. دەڵێم ئەگەر هەموو مرۆڤایەتی کۆ ببنەوە و سوێند بخۆن کە ئیمامی سادق و باقڕ سڵاویان لەسەر ئەم قسانەیان کردبێ من بەڕاستی نازانم و باوەڕم نییە شتی وایان وتبێت. ئەم دوو پێشەوایە سڵاویان لەسەر زۆر لەوە بەرزتر و گەورەترن کە لەم جۆرە قسە پڕوپوچانە بکەن یا لەم کارە قێزەونە یان ئەم دەڵاڵیە حەڵاڵ بکەن کە لەگەڵ بەها بەرزەکانی ئیسلامدا دژ دەوەستێت. گومان لەوەدا نییە کە پێشەواکان سڵاویان لەسەر ئەم زانستەیان چین بە چین و پشت بە پشت وەرگرتووە، کەواتە درانە پاڵی شتی لەم جۆرە قسە و کارە درانە پاڵە بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم، ئەمەش واتای ئەوەیە کە ئەم کارە مۆڵەتی خوایی بێت. لە سەردانماندا بۆ وڵاتی هیندستان و چاوپێکەوتنمان لەگەڵ پێشەوا شیعەکان وەک بەڕێز النقوی و کەسانی تر، بەلای دەستەیەک لە هیندۆسەکان و مانگاپەرستەکان و سیخەکان و کەسانی تر لە شوێنکەوتوانی دینە بتپەرستەکانی تر و خوێندنەوەی زۆرمان بۆیان نەماندی هیچ یەکێ لەم دینە پوچانە ئەم کارە واتا موتعە بە ڕەوا بزانێت و بۆ شوێنکەوتوانی خۆیان حەڵاڵی بکەن. دەی ئیتر چۆن دەگونجێ بۆ پەیامی ئیسلام کە شتی لەو جۆرە کارە بێنرخە بە ڕەوا ببینێ؟ کە بەڕاستی لەگەڵ سادەترین بنەماکانی ڕەوشتدا یەکناگرێتەوە و دژ دەوەستێ. جارێک سەردانی حەوزەی قائمیەمان کرد لە وڵاتی ئێران، دەبینین لەوێ پێشەوا شیعەکان خواستنی شەرمگە بە حەڵاڵ و ڕەوا دەبینن. یەکێ لەو بەڕێزانەی کە فتوای حەڵاڵیەتی ئەم کارەی داوە سەید لەتیفوڵڵا سافی و کەسانی ترە. هەر بۆیە لە گشت وڵاتی ئێران دا خواستنی شەرمگە کارێکی زۆر بڵاوە. ئەم کارە بەردەوام بوو هەتا داڕوخانی دەستەڵاتی محەمەد ڕەزاشای پەهلەوی و هاتنی ئایەتوڵڵای هەرەبەرز ئیمام خومەینی موسەوی. وە لە دوا مردنی ئیمام خومەینیش ئەم کارە هەر بەردەوام بوو، بەڕاستی ئەمە یەکێک بوو لەو هۆکارانەی کە سەری کێشا بۆ فاشیل بوونی دەوڵەتی شیعە. بەڕاستی من و زۆرێک لە بەڕێزەکانیش بێ هیوا بووین لە حکومەت و دەوڵەتەکەی ئیمام خومەینی. چونکە ئێمە وامان دانابوو ئێران ببێتە پێگەی ئیسلام، بەڵام بەداخەوە لەناوبردنی ناڕەزایی بوانی ئەو حکومەتە و خوێن ڕشتنیان لەگەڵ خێزانەکانیان و دروستبوونی چەندین ڕووباری خوێن بەبێ هیچ سۆزێک دەستی پێکرد. بەڕاستی وا گومان دەبرا کە ئەم حکومەتە زاڵ بێت بەسەر ئەو هەموو خراپانەی کە بنەماڵەی بەهلەویەکان دروستیان کردبوو. بەڵام خراپە لە دوا هاتنی ئیمام خومەینیش هەر بەردەوام بوو، حەمام و گەرماوەکان هەر تێکەڵە بە پیاو و ئافرەتەوە، داوێن پیسی کە وەختی خۆی ئاشکرا بوو بە نهێنی، بەڵام بە شێوەیەکی فراوانتر ڕووتی ئافرەت چۆن بوو هەر وەک خۆی مایەوە، بەو جۆرە ئافرەت بە پانتۆڵ و تەواوی جوانیەکانیەوە دێتە دەرەوە، تەنها ئەوەندەیە سەر داپۆشین و هیچی تر، ئەمە جگە لە بەرتیل خۆری و دزی و چەندین شتی تر کە هەیە. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. لە سەردەمی نوێدا بەڕاستی شیعەکان لە هەموو وڵاتانی جیهانەوە لەو دەوڵەتەیان دەڕوانی تا وای لێهات زۆرێک لە بەڕێزەکان بێ بەری بوونی خۆیان لەو دەوڵەتە دەربڕی بەڵکو هەتا هێرشیشیان دەکردە سەری بۆ نموونە ئەوە هاوڕێی بەڕێزمان عەلامە سەید موسە الموسەوی کە کتێبێکی دانا بەناوی الثورە البائسە. شۆڕشی بێ هیوا، و چەندین لێکۆڵینەوە و بڵاوکردنەوەی وتار لە هێرشکردنە سەر دەوڵەتەکەی خومەینی و ڕوونکردنەوەی هەڵەکانی. سەید جەواد موسەوی دەڵێ بەڕاستی شۆڕشی ئیسلامی لە ئێران بەس تەنها ناوە و هیچی تر، و ئایەتوڵڵای هەرە بەرز سەید محەمەد کاظم و یەعتەمید داری لە هەرە ناڕەزاکان بوون لەو دەوڵەتە چونکە لادانێکی تەواویان پێوە بینی لە ڕێگەی ئیسلامدا. وە چەندین و زۆرێک لەو بەڕێزانە کە ناسینی تایبەتیم هەیە لەگەڵیاندا ڕەخنەیان لە حکومەتەکەی ئیمام خومەینی دەگرت و لێی هەڵدەهاتن. جێگەی داخە کە زۆرێک لەو بەڕێزانە فتوای حەڵاڵی خواستنی شەرمگەیان داوە و زۆرێک لە خێزانەکان لە باشوری عێراق لە شاری بەغدا لە ناوچەی الثورە خەریکی ئەم کارەن لەسەر فتوای زۆرێک لە بەڕێزەکان. لەوانە سیستانی، سدر و شیرازی و تەبتەبائی و بروجەردی و کەسانی تر. جگە لەمانە هەتا زۆرێک لەمانە ئەگەر میوانێکی بێت ژنەکەی جوان بێت داوای لێدەکات کە پێی بخوازێت ئیتر هەتا ڕۆیشتن ئەم لەگەڵیدا ڕادەبوێرێت. ئەوەی پێویستە ئاگادارکردنەوەی خەڵکیە لەم کارە قێزەونە، وە بەهیچ جۆرێک فتوای ئەو بەڕێزانە قەبوڵ نەکەن لە ڕەوایی ئەم کارە قێزەونەی کە ئەو دەستانەی لە پشتەوەیە بۆ ناشیرینکردنی دین و بڵاوکردنەوەی لەناو خەڵکیدا. کارەکە هەر بەوەوە نەوەستاوە بەڵکو هەتا چوونە لای ئافرەتیشیان لە دواوە حەڵال کردووە و چەندین ڕیوایەتیان گێڕاوەتەوە و داویەتیانە پاڵ پێشەواکان سڵاوی خوایان لێبێ. توسی لە عەبدوڵڵا بن ئەبی یەعفور دەگێڕێتەوە کە دەڵێ، لە ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێت پرسیارم کرد لە بارەی ئەوەی پیاو لە دواوە بچێتە لای ئافرەت، وتی، قەی ناکا ئەگەر ئافرەتەکە خۆی ڕازی بێت، وتم، ئەی ئەو ئایەتەی کە دەفەرمێت، فآتوهن من حیث امرکم اللە، لەوێوە بچنە لای ئافرەتان کە خوا فەرمانی پێداون، واتە لە پێشەوە، ئەویش وتی ئەوە بۆ منداڵ بوونە، کاتێ کەسێ ویستی منداڵیان ببێت یان بۆ منداڵ بوون لەو جێگەیەوە بچێتە لای ئافرەتان کە خوا فەرمانی پێکردوون، چونکە خوا دەفەرموێت، نساؤکم حرث لکم فآتوا حرثکم انا شئتم، ژنەکانتان کێڵگەن بۆتان لە کوێوە ویستان بچنە لایان، ئەمەش لە، الاستبصار، بەرگی سێ لاپەڕە 243 هاتووە. توسی دەگێڕێتەوە لە موسا بن عەبدولمەلیک ئەویش لە پیاوێکەوە دەڵێ پرسیم لە ئەبولحوسەین ڕەزا ڕەزای خوای لێ بێت دەربارەی چوونە لای ئافرەت لە دواوە وتی ئایەتێک لە قورئاندا ئەم کارەی حەڵاڵ کردووە. وتەکەی لوط ڕەزای خوای لێ بێت کە دەڵێ. هؤلاء بناتی هن اطهر لکم، ئەوە کچەکانم ئەوانە بۆ ئێوە پاکترە، وە لوط دەیزانی کە هۆزەکەی ئافرەتیان ناوێت، ئەمەش لە، الاستبصار، بەرگی سێ لاپەڕە 243، هاتووە. طوسی لە عەلی بن حەکەم دەگێڕێتەوە وتویەتی، بیستم سەفوان دەیوت بە ڕەضام وت، ڕەزای خوای لێ بێ، یەکێک لە دۆستەکانت فەرمانی پێداوم کە پسیارێکت لێ بکەم، ئەو خۆی ڕووی نەهاتووە پسیارەکەت لێ بکا و شەرمی لێ کردوویت. وتی چیە پسیارەکەت؟ وتی ئایا پیاو دەتوانێ لە دواوە بچێتە لای ئافرەت؟ وتی بەڵێ بۆی هەیە شتی وا بکات، ئەمەش لە سەرچاوەی پێشوو. گومان نیە لەوەدا کە ئەم گێڕانەوانە دژ بە دەقی قورئانە، خوای گەورە لە سوڕەتی، البقرە، ئایەتی 222، دەفەرموێ. وَیَسْئَلُونَکَ عَنِ الْمَحِیضِ قُلْ هُوَ أَذًى فَاعْتَزِلُوا النِّسَاءَ فِی الْمَحِیضِ وَلَا تَقْرَبُوهُنَّ حَتَّی یَطْهُرْنَ فَإِذَا تَطَهَّرْنَ فَأْتُوهُنَّ مِنْ حَیْثُ أَمَرَکُمُ اللَّهُ إِنَّ اللَّهَ یُحِبُّ التَّوَّابِینَ وَیُحِبُّ الْمُتَطَهِّرِینَ. پرسیارت لێ دەکەن ئەی محەممەد لەبارەی سوڕی مانگانەی ئافرەتان، تۆ بڵێ، سوڕی مانگانە ئازارە بۆ ئافرەتان، لەو ماوەیەدا مەچنە لایان، جووتبوونیان لەگەڵدا مەکەن، لێیان نزیک مەبنەوە تا خۆیان پاک دەبنەوە، لەم ئایەتەدا ئەگەر چوونە دواوەی ئافرەتان ڕەوا بوایە ئەوا تەنها فەرمانی پێ دەکردن کە لە پێشی ئافرەت لەو ماوەدا خۆیان بپارێزن و دەیفەرموو خۆتان لە پێشەوەی ئافرەتان بپارێزن لە کاتی سوڕی مانگانەیاندا، بەڵام چونکە چوونە دواوەی ئافرەت کارێکی حەڕامە فەرمان کراوە لە کاتی سوڕی مانگانەدا لە دواوە و پێشەوەی ئافرەت خۆ بپارێزن. وەک دەفەرمێت ولا تقربوهن پاشان دوایی خوای گەورە ڕوونی دەکاتەوە کە پیاوان لە کوێوە بچنە لای هاوسەرەکانیان و دەفەرموێ فاذا تطهرن فاتوهن من حیث امرکم اللە هەر کاتێ پاک بوونەوە ئەوا لەو جێگەیەوە بچنە لایان کە خوا فەرمانی پێکردوون. وە خوای گەورە فەرمان دەکات کە لە پێشەوەی ئافرەتان بچنە لایان دەفەرموێ. نساؤکم حرث لکم فأتوا حرثکم أنی شئتم وقدموا لأنفسکم واتقوا اللە واعلموا أنکم ملاقوه وبشر المومنین. البقرە ئایەتی 223. خێزانەکانتان کێڵگەن بۆتان، لە هەر کوێوە دەتانەوێ بچنە کێڵگەکانتانەوە، حرث کێڵگەیە، لەم ئایەتەدا مەبەست پێی ئەو جێگەیەیە کە منداڵی لێوە دەبێت. گێڕانەوەکەی ئەبو العیفور لە ئەبو عەبدوڵڵا ئەوە دەگەیەنێت ئەو جێگەی منداڵی لێوە دەبێت و داوا دەکرێ و لە پێشی ئافرەتەوە دەبێ چونکە خوای گەورە دەفەرمێ، نساؤکم حرث لکم، ئەمە. ئەو جێگەیەیە کە منداڵی لێ دێتە دەرەوە و مەفهومی گێڕانەوەکە ئەوە دەردەخات کە پێش فەڕجی ئافرەتان بۆ دروست بوونی منداڵ بەکاردێ و سوودی لێ دەبیندرێ بەڵام چێژ وەرگرتن و لەززەت بینین ئەوە لە دواوەیە کە ئەم تێگەیشتنە لە هێنانی گێڕانەوەکەدا زۆر بە ڕوونی دیارە. ئەم تێگەیشتنەش زۆر هەڵەیە چونکە پێشی ئافرەت تەنها بۆ مەبەستی منداڵ بوون دروست نەکراوە بەڵکو بۆ چێژ و لەززەت بینینیشە، لە هەمان کاتدا ئەمەش دیاردەیەکە لە نێو هاوسەرگیریدا بەدی دەکرێ، هەر لە ئادەمەوە هەتا ئەو کاتەی خوا خەڵکی لەسەر زەویدا دەهێڵێ وە بەڕاستی ئەبو عەبدوڵڵاش زۆر لەوە گەورەتر و بەڕێزترە کە ئەم قسە هیچ و پوچانە بکات. خۆ ئەگەر وا دابنێین کە چوونە لای ئافرەت لە دواوە دروست بێت ئەوا ئەو کاتە ئەم ئایەتە لێرەدا هیچ واتایەکی نابێ کە دەفەرموێت فَإِذَا تَطَهَّرْنَ فَأْتُوهُنَّ مِنْ حَیْثُ أَمَرَکُمُ اللە، چونکە وەک زاندراوە لەسەر ئەو ئەگەرەی باسمان کرد چوونە لای ئافرەت لە پێشەوە و لە دواوە دەبێت ئیتر جێگەی سێیەم نییە کە بتواندرێ خەڵکی لێوەی بچتە لای ئافرەت کەواتە هیچ واتایەک بۆ ئەم ئایەتە و ئەو فەرمانەشی تێدا هاتۆتە خوارەوە نامێنێتەوە، بەڵام لەبەر ئەوەی یەکێک لەو جێگایانەی ئافرەت حەڕامە و ئەوی تریان حەڵاڵ پێویستە ئەو جێگەیە ڕوون بکرێتەوە کە دروستە لێوەی خەڵکی بچێتە لای ئافرەت. هەر بۆیە خوای گەورە فەرمانی کردووە بە شوێنی کێڵان، شوێنی کێڵانیش ئەو جێگەیەیە کە منداڵی لێوە دێتە دەرێ و ئەم جێگەیەیە کە پێویستی پیاوان جێبەجێ دەکات. وە سەبارەت بەو گێڕانەوانەی دراوەتە پاڵ ڕەزا، ڕەزای خوای لێ بێت، لەبارەی حەڵاڵی و ڕەوایی چوونە لای ئافرەت لە دواوە، بەڵگە سازیەکە بە وتەکەی لوط علیە السلام دەڵێم. ڕاڤەی ئایەتی. وجاءه قومه یهرعون الیه ومن قبل كانوا یعملون السیئات قال یا قوم هؤلاء بناتی هن اطهر لکم فاتقوا اللە ولا تخزون فی ضیفی الیس منکم رجل رشید. سوڕەتی هود ئایەتی 78. لە ئایەتێکی تردا هاتووە کە دەفەرموێت. ولوطا اذ قال لقومه انکم لتأتون الفاحشة ما سبقکم بها من احد من العالمین. لە سوڕەتی العنکبوت ئایەتی 28. لوط کاتێ بە هۆزەکەی وت ئێوە بەڕاستی کاری نێربازی دەکەن هیچ یەک کچێک لە گەلان پێش ئێوە شتی وای نەکردووە ئێوە دەچنە لای پیاوان و ڕێگە دەبڕنەوە. جا ڕێبڕین واتای چەتەگەریەتی نییە بە تەنها، بەڵکو واتای ئەوەش دەگەیەنێت کە بەو کارەیان وەچەونەوە لەبن دێنن، واتا بەوەی کە دەچن لە دواوە کاری خراپ دەکەن. بۆیە ئەگەر لەسەر چوونە دواوەی پیاوان و ئافرەتان بەردەوام بن و واز لە وەچە خستنەوە بهێنن ئەوا مرۆڤایەتی لەناو دەچێت و نەوە بنبڕ دەبێت. کەواتە ئایەتە پیرۆزەکە ئەم واتایە دەخوازێت بەتایبەتی گەر بڕوانینە شێوازی باسی ئایەتەکە لەوەی پێش خۆی گومانیش لەوەدا نیە کە ئەم جۆرە زانستە لەلای پێشەوا ڕەزا شاراوە نەبووە. کەواتە دەرکەوت ئەو وتەیەی دراوەتە پاڵ ئیمام ڕەزا بوختان و هەڵبەستراوە. چوونە لای ئافرەت لە دواوە جگە لە شیعە بە تایبەتیش ئیمامیەکانیان کەسی تر شتی وای بەلاوە ڕەوا نیە. بزانە هەموو سەید و ئەوانەی لە حەوزەی نەجەف و تەواوی حەوزەکانی ترن هەر هەموویان ئەم کارە قێزەونە دەکەن. هاوڕێیەکمان هەبوو بە ناوی سەید ئەحمەد الوائیلی دەیوت لەو کاتەی کە ئەو ڕیوایەتانەی بینیوە دەستی کردووە بەو کارە قێزەونە و زۆر بە دەگمەن دەچووە لای ئافرەت لە پێشەوە. من بۆ خۆم هەر کات بە هەر یەکێک لەو سەیدە بەڕێزانە لە هەر کوێدا گەیشتبم پسیاری ئەوەم لێ کردوون کە ئایا ڕەوایە چوونە لای ئافرەت لە دواوە یان نا؟ هەموویان پێیان دەوتم بەڵێ ڕەوایە. جا ئیتر دەستیان دەکرد بە هێنانەوەی ئەو ڕیوایەتانەی لەو بارەوە هەیە. یەکێک لەوانە ئەو گێڕانەوەیە بوو کە لە پێشەوە ئاماژەمان پێدا. جا نەک بە چوونە لای ئافرەت لە دواوە وازیان هێنابێت بەڵکو زۆرێک لەوانە چوونە لای نێرینەشیان حەڵاڵ کردبوو بە تایبەت مێرد منداڵ. ڕۆژێکیان لە حەوزە بووین هەواڵ هات کە بەڕێز سەید عەبدولحوسەین شەڕەفەدین الموسەوی گەیشتۆتە شاری بەغدا. بەو نزیکانەش دەگاتە نەجەف تا چاوی بە بەڕێز الکاشف الغطاء بکەوێ. ئەم سەعد شەڕەفەدینە یەکێک بوو لە هەرە ئەستێرە دیارەکان لە لای زانا و نەخوێندەوارەکانی شیعە، بە تایبەت پاش نووسینی چەند کتێبێک وەک کتێبی المراجعات والنص والاجتهاد. کاتێک گەیشتە نەجەف سەردانی حەوزەی کرد لەلایەن هەڵسوڕێنەرانی حەوزەوە بە مامۆستا و قوتابیەکانەوە خۆش هاتنێکی گەرمیان لێ کرد. جا لە دانیشتنێکدا لە نوسینگەی سەید الکاشف الغطاء کە چەند بەڕێز و سەیدێکی تریشی لێ بوو لەگەڵ هەندێک لە قوتابیانی حەوزە کە منیش یەکێک بووم لەو ئامادەبووانە، لەناو گەرمەی دانیشتنەکەدا گەنجێک کە لە سەرەتای لاویەتیدا بوو هاتە ژوورەوە و سڵاوی کرد، ئامادەبووانیش سڵاوەکەیان سەندەوە و گەنجەکە بە سەید الکاشف العضاء ی وت، سەید، پرسیارێکم هەیە، ئەویش پێی وت، پرسیارەکەت لە بەڕێز شەڕەفەدین بکە وەک ڕێزێک حەزی کرد ئەو وەڵام بداتەوە. گەنجەکە وتی، سەید، من لە لەندەن دەخوێنم بۆ بەدەست هێنانی نامەی دکتۆرا وە تا ئێستا من خێزانم نییە وە ئەمەوێ لەوێ ئافرەتێک یارمەتیم بدات. سەرەتا گەنجەکە ڕاشکاوانە مەبەستەکەی نەدرکاند، سەید شەڕەفەدین پێی وت، دەی خێزان بهێنە و خێزانەکەت لەگەڵ خۆت بەرە. گەنجەکە وتی، ئاخر زۆر گرانە. ئافرەتێکی وڵاتی خۆم لە کوێ لەگەڵمدا بژی؟ سەید شەڕەفەدین لە مەبەستەکەی گەیشت پێی وت، کەوایە دەتەوێ ئافرەتێکی بەریتانی بخوازیت؟ گەنجەکە وتی، بەڵێ. سەید شەڕەفەدین پێی وت، ئەمە دروست نییە، خواستنی ئافرەتانی گاوڕو جولەکە حەڕامە. گەنجەکە وتی، دەی چی بکەم؟ شەڕەفەدین پێی وت، بگەڕێ، ئافرەتێکی موسڵمان کە دانیشتووی ئەوێ بێ بیخوازە، جا عەرەب بێ یا هیندی یا هەر وڵاتێکی تر بەو مەرجەی موسڵمان بێت. گەنجەکە وتی، زۆر گەڕاوم کەسێکی وام چنگ نەکەوتووە کە بە شیاوی ئەوەی بزانم ببێتە هاوسەرم هەتا ویستم کاری موتعە بکەم دەستم نەکەوت وە هیچ ڕێگایەکی ترم لەبەردەمدا نییە یا دەبێ زینا بکەم یا دەبێت ژن بێنم هەردوو کارەکەش بۆ من قوڕسن. زیناکردن من لێی دوورم چونکە حەڕامە. ژن هێنانەکەشم وەک دەزانی بۆم ناکرێت، من ساڵێکی ڕەبەق یا زیاتر لەوێ دەمێنمەوە، پاشان بۆ پشوو مانگێک دەگەڕێمەوە، ئەمەش خۆت دەزانی سەفەرێکی دوور و درێژە، کەوایە چی بکەم؟ شەڕەفەدین کەمێک بێدەنگ بوو، پاشان وتی. بەڕاستی حاڵی تۆ ناخۆشە. بە هەر حاڵ لە بیرمە ڕیوایەتێکم لە ئیمامی جەعفەر سادق ڕەزای خوای لێ بێ خوێندۆتەوە کە دەڵێ، کابرایەک دێت بۆ لای کە زۆر گەڕۆک و سەفەر کار دەبێ و باسی ئەوەی بۆ دەکات کە ناتوانێ خێزانەکەی لەگەڵ خۆی ببات یا لەو شارەی ئەو بۆی دەچێ ناتوانێ موتعە بکات وەک تۆ هەمان حاڵی هەیە. ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێت پێی دەڵێت. اذا طال بک السفر فعلیک بنکح الذکر، ئەگەر لە سەفەر زۆرت پێچوو لەگەڵ نێردا جووت بە. ئەمە وەڵامی پرسیارەکەتە. گەنجەکە چووە دەرەوە و نیشانەی سەرسامی لە وەڵامەکەیدا بە دەموچاویەوە دیار بوو. بەڵام ئامادەبووان لەوانەش سەرۆکی حەوزە کەسیان وتەیان لەدەم نەهات. بۆ ڕوونکردنەوەی زیاتر دیار بوو سەرسام بوو لە وەڵامی گەنجەکە. من بۆ خۆم جارێک هەڵم بۆ ڕێکەوت بە تەنها پرسیاری ئەوەم لە سەید الکاشف العثار کرد لەبارەی ئەو ڕیوایەتەی کە سەید شەڕەفەدین باسی کرد. الکاشف پێی وتم من ئەو ڕیوایەتەم نەبینیوە. ئیتر من لەو کاتەوە هەوڵم دا سەرچاوەی ئەو ڕیوایەتە بدۆزمەوە. لە هەر چ شتێک کە دەمخوێندەوە و هەر سەرچاوەیەکم چنگ بکەوتایە، بەڵام هیچ سەرچاوەیەکی ئەو ڕیوایەتەم دەست نەکەوت. من وای بۆ دەچم کە شەڕەفەدین ئەو ڕیوایەتەی لە خۆیەوە وتبێ تا لەبەر ئامادەبوواندا هەست بە شەرمەزاری نەکات. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. سەیدێکی تر لەوێ هەیە کە یەکێکە لە مامۆستاکانی حەوزە و بە نێربازی بەناوبانگە. ڕۆژێک منداڵێک دەبینێ لەگەڵ یەکێک لە مامۆستاکانی حەوزەدا دەبێ، لێی ئەپرسێ ئەم منداڵە چییە لەگەڵتا؟ پێی دەڵێ کوڕمە. فڵان کەس ئەویش پێی دەڵێ بۆ ناینێری بۆ لامان تا وانەی پێ بڵێین فێری بکەین وەک خۆت لە دواییدا زانا دەرچێ. ئەویش بە گاڵتە پێکردنەوە وەڵامی دەداتەوە و پێی دەڵێ ئەی خوێڕی هیچ و پوچ ئەتەوێت بیهێنم بۆ لات تا وا و وای لێ بکەی؟ ئەم بەسەرهاتە یەکێک لە مامۆستاکانی حەوزە کە جێی متمانەیە بۆی گێڕامەوە. ڕوونکردنەوە هیچ جێگەی سەرسامی نەبێ، چونکە هەندێک لەو کتێبانەی وەختی خۆی دەمانخوێندەوە بە دەق باس لەو کارانە دەکات وەک دەڵێ دروستە مێردمنداڵ مارە بکرێ. ئێستاش دێینەوە سەر باسەکەمان. لەم ڕووداوانەمان زۆر بینیوە. ئەوەشی کە بیستوومانە زۆر زۆر لەوە زیاترە. سەید عەباس هاوڕێی بەڕێزمان شتگەلێکی زۆری لەم ڕووداوانە کۆکردۆتەوە. بە درێژی و بە مێژووی کاتەکانیشیانەوە تۆماری کردوون و ناوی کەسەکانیشی تێدایە و نیازی وایە بیکات بە یەک کتێبێک ئەیویست ناوی کتێبەکەی بنێ فضائح الحوزە العلمیە فی النجف چونکە بەڕاستی زۆر پێویستە ڕاستیەکان بۆ خەڵکە نەخوێندەوارەکانی شیعە باس بکرێت و ئاگادار بکرێنەوە. ئەو خەڵکە هەژار و داماوانەی کە نازانن چی لە پشتی پەردەوە ڕوو دەدات، نازانن بەناو زانا و سەیدەکان خەریکی چین، کەسی وایان هەیە هاوسەری یا کچی یا خوشکی دەنێرێ بە مەبەستی سەردانی شوێنە پیرۆزەکان یا بە نیازی منداڵ یا بە مەبەستی پێشکەشکردن بۆ حوسەین، بەڵام یەکێک لەو سەیدانە وەری دەگرێت بە تایبەت ئەگەر ئافرەتەکە جوان بێت دەیانهێنن لەگەڵ خۆیاندا و هەرچی خراپەیە لەگەڵیاندا دەیکەن. لا حول ولا قوة الا باللە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. 51 الخمس، لاپەڕە 90. 51 خومس یەکێکی ترە لەو بابەتانەی کە لەلایەن فوقەها و زاناکانەوە بە شێوەیەکی یەکجار خراپ بەکاردێت، بۆتە سەرچاوەیەکی ئەوتۆ کە سەیدەکان و زاناکان لەو ڕێگەوە سامان و داراییەکی بێشوماریان چنگ بکەوێ. لەگەڵ ئەوەی کە دەقەکانی شەرع بەڵگەن لەسەر ئەوەی کە ڕەشە خەڵکە شیعەکە دەتوانن وەک تەواوی ماڵ و دەسکەوتەکانی تریان خەرجی بکەن و مامەڵەی لەگەڵدا بکەن، بەڵکو ئەوەی پێنجیەک دەدات بەو سەید و زانایانە بە تاوانباریش دادەنرێت. چونکە سەرپێچی ئەو دەقانەی کردووە کە لە پێشەوای باوەڕداران و پێشەوایانی ئەهلی بەیتەوە هاتووە، سڵاوی خوایان لێ بێت، جا بۆ ئەوەی گوێگر و خوێنەری ژیر و وریا لە ڕاستی پێنجیەک و شێوە و چۆنیەتی سەرفرکردنی ئاگادار بێ، ئێمە باسی پێنجیەک دەخەینە ڕوو و ئەو پێشکەوتنە مێژوویەی ڕووی دا تێیدا، بە بەڵگەی شەرع و وتە و فتوای ئەو زانایانەی کە جێگەی متمانە و بایەخن و بایەخ بۆ قسەکانیان دادەنرێ. یەکەم، ضریس الکنانی دەڵێ، ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێ پێی وتم، ئەزانی خەڵکی لە کوێوە تووشی زینا بوون و زینا چووە نێویانەوە؟ وتم، نەخێر بە فیدات بم. وتی لە ڕێگەی ئەو پێنجیەکەی ئێمەی ئەهلی بەیتەوە تەنها ئەو لایەنگر و کۆمەڵە پاکەی ئێمە نەبن ئەمانە پێنجیەکیان بۆ حەڵاڵە بۆ پێویستی لەدایک بوونیان ئەمەش لە اصول الکافی بەرگی دوو لاپەڕە 502 بە شەرحی شێخ مستەفا. دووەم. حەکیم موئەذەن بن عیسا دەڵێ لەبارەی ئەو ئایەتەی لە سوڕەتی الانفال ئایەتی 41 اللە سبحانە وتعالی دەفەرمێ. واعلموا أنما غنمتم من شيء فأن لله خمسه وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل إن كنتم آمنتم بالله وما أنزلنا على عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان واللە علی کل شیء قدیر. بزانن هەرچیتان دەسکەوت ئەوە پێنجیەکی هی خوا و پێغەمبەر و خزمە نزیکەکانە. پرسیارم لە ئەبو عەبدوڵڵا کرد، جا ئەبو عەبدوڵڵا ئانیشکەکانی خستە سەر ڕانەکانی خۆی و بە دەستی ئاماژەی کرد و وتی، سوێند بە خوا ئەم پێنجیەکە بەخشینی ڕۆژێکە بە ڕۆژێک بەڵام ئەوە هەیە کە باوکم لایەنگرانی خۆی گەردەنی ئازاد کردوون و لێیان ناسەنێ تا بەڵکو ئەوانیش زەکات بدەن. ئەمەش لە اصول الکافی بەرگی دوو لاپەڕە 499 هاتووە. سێیەم، عومەر بن یەزید دەڵێ، موسڵمانێکم بینی لە مەدینە کە ماڵێکی هێنابوو بۆ لای ئەبو عەبدوڵڵا، ئەو ساڵە ئەویش لێی وەرنەگرت و ڕەتی کردەوە و وە پێی وت، ئەی ئەبو سیار ئێمە گەردەنی تۆمان ئازاد کرد و ئەو ماڵە حەڵاڵی خۆت بێ و بیخەرە لای ماڵ و داراییەکانی ترت، وە هەر شتێکیشت کە بەدەستی لایەنگرانمانەوەیە لە زەوی گەردەنیان ئازاد بێت تا سەرپەرشتی ئێمە هەڵدەستێ، ئەمەش هەمان سەرچاوە بەرگی دوو لاپەڕە 268. چوارەم، محمد بن موسلیم لە یەکێک لە ئال و بەیتەوە دەگێڕێتەوە کە وتوویەتی، ناڕەحەتترین شتێک کە خەڵکی تێدابێت لە ڕۆژی دواییدا ئەوەیە کە خاوەنی پێنجیەک هەڵدەستێ و دەڵێ، ئەی پەروەردیگار پێنجیەکەکەم و ئەوە ئێمەش گەردنی لایەنگرانی خۆمانمان لەم پێنجیەکە ئازاد کرد تا لە دایک بوونەکانیان پاک بێت ئەمەش لە اصول الکافی بەرگی دوو لاپەڕە 502. پێنجەم، ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێت دەڵێ، خەڵکی هەر هەموویان لە ژێر سایە و سێبەری ئێمەدا دەژین، ئەوە ئێمەش لایەنگران و دۆستانی خۆمانمان لە پێنجیەک ئازاد کرد، ئەمەش لە، من لا یحضر الفقهیە، بەرگی دوو، لاپەڕە 243، هاتووە. شەشەم، یونس بن یەعقوب دەڵێ، لەلای ئەبو عەبدوڵڵا بووم ڕەزای خوای لێ بێت، پیاوێک لە قەناتینەکان هات بۆ لای و پێی وت، بە فیدات بم. ئێمە ماڵ و قازانجی باشمان دەست دەکەوێ و دەشزانین کە مافی ئێوەمان لەسەرە و ئێمە لەم بارەوە کەمتەرخەمین. ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێت دەڵێ، بەڕاستی ئێمە چاک ناکەین ئەگەر ماڵ و داراییتان لەسەر دابنێین. ئەمەش لە من لا یحضر الفقهیە بەرگی دوو لاپەڕە 23 هاتووە. حەفتەم، عەلی بن مەهزیار دەڵێ، لە کتێبی ئەبو جەعفەر ڕەزای خوای لێ بێ خوێندوومەتەوە کە پیاوێک هات داوای ئەوەی لێ کرد کە لە خواردن و خواردنەوەکەیدا لە پێنجیەک ببەخشێ، ئەویش بە دەستی خۆی ئەمەی بۆ نووسی، کەسێ لە مافی من کەم بکاتەوە گەردەنی ئازاد بێت و بۆی ڕەوایە، ئەمەش لە من لا یحضر الفقهیە بەرگی دوو لاپەڕە 23 هاتووە. هەشتەم، پیاوێک هات بۆ لای پێشەوای باوڕداران ڕەزای خوای لێ بێت وتی، ماڵێکم دەستکەوت بە خراپە بەکارم هێنا، ئایا بۆم هەیە تەوبە بکەم؟ ئەویش پێی وت، بچۆ پێنج یەکەکەم بۆ بهێنە، چوو هێنای، پاشان پێی وت. ئەم پێنجە بۆ خۆت، چونکە ئەگەر هەر کەسێک تەوبەی کرد ماڵەکەشی لەگەڵ خۆیدا تەوبە دەکات، ئەمەش هەمان سەرچاوە بەرگی دوو لاپەڕە 22. ئەم ڕیوایەتە و چەندانی تر بە ڕاشکاوی باس لەوە دەکەن کە شیعە دەتوانن پێنجیەک نەدەن، بۆیە هەر کەسێ ویستی بۆ خۆی بخوات و نەیدات بە ئەهلی بەیت ئەوا بۆی ڕەوایە و هیچ تاوانی ناگاتێ. بەڵکو پێویستە هەروەک لە ڕیوایەتی سێهەمدا هاتووە پێنجیەک بدات بەو پێشەوایەی کە لە ئاخیر زەماندا دێت و سەر هەڵدەدات، وە ئەگەر پێشەوا بوونی هەبێت ئەوا پێنجیەکی نادرێتێ تا ئەو کەسەی لە ئاخیر زەماندا دێت لە ئاڵ و بەیت ئیتر چۆن ڕەوایە بدرێت بە زانا و موجتەهیدەکان. فتوای زانا متمانەپێکراوەکان لەبارەی نەدانی پێنجیەک لەسەر شیعە پشتبەستووە بەو دەقانەی کە لە پێشەوە باسمان کرد و چەندین دەقی تر گەلێ زۆرن بە ڕاشکاوانە شیعە عەفوو کراوە لە دانی پێنجیەک. وە ئەم فتوایەش لەو زانایانەوە دەرچووە کە لە گەورەی زانا و موجتەهیدەکانن لەوانەی کە توانای زانستی و پلەی بەرزیان هەیە لە نێو زانایاندا. لەو زانایانەی کە فتوای ئەوەی داوە کە ڕەوایە پێنجیەک نەدرێت بە هیچ کەسێک. یەکەم، نەجمەدین جەعفەر بن الحەسەن کە ناسراوە بە المحقق الحلی و ساڵی 676 ی کۆچی مردووە، دووپاتی کردۆتەوە کە ڕەوایە لە کاتی نەبوونی ئیمامی مونتەجیر کە لە ئاخیر زەماندا پەیدا دەبێ سوود لە دارایی وەربگیرێ و بە دەق دەڵێ. پێویست نییە ئەوانەی پێنجیەکیان لەسەرە پشکی لێ بدەن. بڕوانە کیتاب شرائع الاسلام لاپەڕە 182 بۆ 183 کتاب الخمس. دووەم، یەحیا بن سەعد الحلی ساڵی 690 ی کۆچی مردووە. وای بۆ چووە کە پێنجیەک و غەیری پێنجیەکیش حەڵاڵ و ڕەوایە بۆ شیعە. ئەمەش وەک ڕێز و بەخششێک لە پێشەواکانەوە بۆ شیعە وەک لەو کتێبەدا، الجامع، الجامع الشرائع، لاپەڕە 151 دا هاتووە. سێیەم، الحسن بن المطهر الحلی، کە لە سەدەی هەشت دا ژیاوە فتوای داوە کە پێنجیەک ڕەوایە بۆ شیعە و دەتوانن نەیدەن وەک لە کتێبی، تحریر الاحکام، لاپەڕە 75 دا هاتووە. چوارەم، الشهد الثانی، کە لە 966 ی کۆچی وەفاتی کردووە، لە کتێبی، مجمع الفائدە والبرهان، مجلەی چوار، لاپەڕە 355 بۆ 358، بە شێوەیەکی ڕەها بۆ ئەوە چووە کە پێنجیەک ڕەوایە. دەڵێ، ئەوەی ڕاستتر بێت پێنجیەک ڕەوایە، وەک لە کتێبی، مسالک الافهام، لاپەڕە 68 دا هاتووە. پێنجەم، المقدس الاردبیلی ساڵی 993 ی کۆچی مردووە. زاناترین زانای چاخی خۆی بووە، بە جۆرێک کە لەقەبی المقدسیان لێ ناوە، فتوای حەڵاڵی پێنجیەکی داوە و شیعە دەتوانێ بە ڕەهایی مامەڵە و هەڵسوکەوت بە ماڵی نادیارەوە بکات. مەبەستمان لە ماڵی نادیار ئەو ماڵەیە کە دەبێت بدرێ بە مەهدی کە لە ئاخیر زەماندا پەیدا دەبێت کە پێشی دەوترێت خومس. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. گوتمان مەقدسی فتوای داوە حەڵاڵی پێنجیەکی داوە و شیعە دەتوانێ بە ڕەهایی مامەڵە و هەڵسوکەوت بە ماڵی نادیارەوە بکات بە تایبەت ئەگەر پێویستی پێی بوو و دەڵێ بە گشتی هەواڵەکان ئەوە دەگەیەنن کە پێنجیەک لە سەر خەڵکی لادەچێت کاتێ کە پێشەوا مەهدی دیار نەبوو. هەروەها کاتێکیش کە پەیدا بوو بەو واتایەی کە واجب و پێویست ناکات لە کاتی پەیدا بوونیشیدا پێنجیەک بدرێت لەبەر نەبوونی بەڵگەیەکی بەهێز لەسەر قازانج و دەسکەوتی خەڵکی و نەبوونی دەسکەوتی جەنگ. دەڵێم ئەم فتوایەی لەم ئایەتەوە وەرگرتووە کە دەفەرموێ، واعلموا انما غنمتم من شیء، سوڕەتی الانفال. پاشان چەند ڕیوایەتێک دەهێنێ لە پێشەوا مەهدیەوە کە دەڵێ، ئێمە پێنجیەکمان بۆ شیعە ڕەوا داوە. شەشەم، عەلامە سەلار دەڵێ، پێشەواکان پێنجیەکیان بۆ شیعە ڕەوا داوە لە سەردەمی نادیاری مەهدیدا، ئەمەش وەک ڕێز و بەخششێک تایبەتە بە شیعەوە، بڕوانە کتاب المراسم لاپەڕە 632. حەوتەم، سەید محەمەد طەبطەبائی لە سەرەتای سەدەی یازدەوە مردووە دەڵێ، ئەوەی ڕاستتر بێت ئەوەیە کە پێنجیەک ڕەوایە، ئەمەش لە مدارک الافهام لاپەڕە 344. هەشتەم، محەمەد باقر سەبزاوی کە لە کۆتایی سەدەی یازدەدا مردووە، لە پاش گێڕانەوەی چەند زانایەک کە هەموویان فتوایان داوە کە پێنجیەک ڕەوایە بۆ شیعە دێتە سەر وەڵامدانەوەی هەندێک کێشە کە بەرەو ڕووی ئەم بۆچوونە دەبێتەوە و دەڵێ. ئەو هەواڵ و گێڕانەوانەی باس لە ڕەوایەتی پێنجیەک دەکەن ڕاستتر و ڕاشکاوانەترن، هیچ پاساوێک نییە بۆ لادان لێی لەبەر ئەم گێڕەوانانەوەی کە باس کران. بە گشتی ڕەوایەتی پێنجیەک لە سەردەمی نادیاری مەهدیدا بۆچوونێکی بەهێزە، بڕوانە کیتاب ذخیرە المعاد لاپەڕە 292. نۆیەم، محمد حسن الفیض الکاشانی لە کتێبەکەیدا مفاتیح الشریعە لاپەڕە 229، مفاتیح ژمارە 260، ئەو بۆچوونەی بەلاوە هەڵبژاردەیە کە دەڵێ ئەو بەشەی تایبەتە بە مەهدی کە پێنجیەکە لەسەر شیعە لاچووە، وە دەڵێ چونکە پێشەوایان ئەمەیان بۆ شیعە بە ڕەوا داناوە. دەیەم، جەعفەر الکاش الغطاء کە ساڵی 1227 ی کۆچی مردووە، لە کشف الغطاء لاپەڕە 364 باس لەوە دەکات کە پێشەوایان پێنجیەکیان بە ڕەوا داناوە و پێویست نیە بدرێت پێیان. یازدەمین، محەمەد حەسەن النەجەفی ساڵی 1266 ی کۆچی مردووە، لە جواهر الکلام لاپەڕە 141، مجەلەی 16 باس لەوە دەکات کە پێنجیەک بۆ شیعە ڕەوایە لە سەردەمی نادیاری مەهدی، بەڵکو هەتا لە سەردەمی پەیدا بوونیشیدا کە وەک نادیار وایە و ئەو گێڕانەوانە دەهێنێ کە زۆر نزیکە بگاتە پلەی تەواتوڕ. دوازدەمین، شێخ ڕەزا الهەمەدانی، ساڵی 1310 ی کۆچی مردووە، لە کتێبەکەیدا مصابیح الفقهیە لاپەڕە 155 لە کاتی نادیاری مەهدیدا پێنجیەکی بە ڕەوا داناوە، وە شێخ هەمدانی زۆر لە دواتر بووە نزیکەی پێش سەدەیەک یا زیاتر دەبێ. بەم جۆرە بینیمان کە پێنجیەک بۆ شیعە ڕەوایە و گەر نەیدەن عەفوو کراون لێی، ئەمەش بۆچوونێکی بڵاوە لە لای هەموو زانا پێشینەکانی شیعە و ئەوانەی دواتریش، وە بەم جۆرە کاری لەسەر کراوە تا سەرەتاکانی سەدەی 14. ئەمە جگە لەوەی کە چەندین دەق لەبارەی ڕەوایەتیەوە هاتووە. ئیتر گەر وابێ چۆن ڕەوایە پێنجیەک بدرێت بە پێشەوا و موجتەهیدەکان؟ لەگەڵ ئەوەی پێشەوایان سڵاویان لەسەر بێت پێنجیەکیان ڕەت کردۆتەوە، گەڕاندوویەتیانەوە بۆ خاوەنەکانیان و بەخشیویانن لە دانی. جا ئایا زانا و موجتەهیدەکان چاکترن لە پێشەواکان سڵاویان لەسەر؟ فتوای ڕەوایی پێنجیەک بۆ شیعە تەنها ئەو کەسانەی کە باسمان کردن فتوایان نەداوە لەسەری و بەس، بەڵکو چەندان قات و ئەوەندەی تری ئەو ژمارەیە بە درێژایی چاخەکان فتوایان لەسەر داوە، بەڵام ئێمە هەر چاخە فتوای زانایەکمان هەڵبژارد تا بۆمان ڕوون بێتەوە کە دانی پێنجیەک واجب نییە، ئەمەش قسە و وتەی زۆرێک لە شارەزایانە بە درێژایی سەردەم، چونکە ئەمە وتەی پەسندە لەم بابەتەوە یەکانگیرە لەگەڵ دەقەکان و کاری پێشەوایان سڵاویان لەسەر بێت. با ئێستاش فتوای دوو کەڵە زانای ڕێبازی شیعە وەربگرین کە ئەوانیش یەک شێخ المفید دووەم شێخ الطوسیە. یەکەم شێخ موفید دەڵێ، هەندێ لە زانایانمان ڕاجیاییان هەیە لە پێنج یەکدا لە کاتی دیارنەبوونی مەهدیدا وە هەر یەکێک لەو دەستە و کەسانە چەند قسەیەکیان کردووە پاشان ئەندازەی وتەکان باس دەکات. یەکێک لەوانە ئەوەیە کە هەندێک لەوانە نەدانی پێنجیەکیان لابردووە لەبەر نادیاری ئیمام مەهدی، هەندێکی تر بە پێویستیان داناوە کە ئەم ماڵە بشاردرێتەوە و ئەو هەواڵەش تەئویل دەکەن کە دەڵێ. زەوی لە کاتی بەدەرکەوتنی ئیمامدا شتەکانی نێوی دەردەخات، کاتێکیش کە ئیمام مەهدی هات خوا جێگەی ئەو شتە شاراوانەی پێ نیشان دەدا و لە هەموو جێگەیەک هەڵیان دەگرێتەوە. پاشان دواتر بۆچوونێک هەڵدەبژێرێ و دەڵێ، پێنجیەک واز لێ دهێندرێت بۆ مەهدی. ئەگەر خاوەن سامانەکە ترسی هەبوو پێی ڕانەگا لە پێش مردنیدا وەسیەت بکات بۆ کەسێک کە متمانەی بە ژیری و دینی هەبێت تا ئەویش دەیگەیەنێتە دەستی ئیمام مەهدی. گەر ئەو کەسە گەیشتە ئەو سەردەمە گەرنا ئەوە وەسیەت دەکات بۆ کەسێکی تر کە جێگەی متمانە بێت ئیتر بەم جۆرە تا ئیمام دەردەکەوێت وە دەڵێت من ئەم بۆچوونەم بەلاوە ڕوونترە وەک لە تەواوی بۆچوونەکانی تر چونکە پێنجیەک مافی کەسێکی نادیارە کە پێش دیارنەمانی هیچ ڕێگەیەکی دانەناوە کە پێویست بێت. پاشان دەڵێ، وە مامەڵەی ئەو سامانە وەک سامانی زەکات مامەڵەی لەگەڵ دەکرێت، کەواتە لەم کاتەدا لەسەری لاناچێت. وە دەڵێ، خۆ ئەگەر کەسێکیش بێت پێنجیەک کە تایبەتی ئیمامە بکات بە دوو بەش، بەشێکی بۆ ئیمام و بەشەکەی تری بۆ هەتیوانی کەس و کاری محمد و ڕێبواران و هەژاران بەو جۆرەی لە قورئاندا هاتووە گەر کەسێک ئەمەی کرد ئەوا لە ڕاستی دوورنەکەوتۆتەوە بەڵکو پێکاویەتی. بڕوانە المقنعە لاپەڕە 46. دووەم، شێخ توسی، کە ساڵی 460 ی کۆچی مردووە، دامەزرێنەری حەوزەی نەجەفە و یەکەم پێشەوای ئەو قوتابخانەیە بووە، لە پاش باسکردنی حوکمەکانی پێنجیەک دەڵێ، ئەمە کاتێک وایە کە ئیمام مەهدی بەدیار بکەوێت. پاشان دەڵێ، لە کاتی نادیاری ئیمامدا ئەو پێشەوایانە ڕوخسەتیان داوە بۆ لایەنگرانی خۆیان کە لە مافی خۆیاندا سەرفی بکەن وەک ژن و ژنخوازی و بازرگانی و ماڵ و خانوو. ئیتر جگە لەمە بە هیچ جۆرێک نابێت تەسەڕوفی پێوە بکرێت و ئەوەشی کە لە پێنجیەک شاردراوەتەوە و غەیری ئەمەش لە کاتی نادیاری ئیمامدا ئەوە زانایانمان ڕاجیاییان تێدا هەیە و هیچ دەقێکی دیاریکراو نیە لەم بارەوە. ڕوونکردنەوەی ئەم قسەیەی دەڵێ ئەم قسەیەی وا نیە، چونکە لە پێشەوە چەندین دەقمان هێنا کە لە کاتی نادیاری ئیمامدا دەتوانرێ تەسەڕوف بە پێنجیەکەوە بکرێ. ئێستاش باسەکەمان تەواو دەکەین. تەنها ئەوەندە هەیە هەر یەک لە زاناکانی شیعە وتەیەکی وتووە کە ئیحتیاتی تێدا ڕەچاو کردووە پاشان توسی ئەم چوار وتەیە باس دەکات. یەکەم، هەندێک لە زانایان وتوویانە لە کاتی نادیاری ئیمامدا پێنجیەک وەک ئەو شتانەی کە بۆ مەسڕەفی ژن و ژنخوازی و بازرگانی مامەڵەی پێوە دەکرێت ئەویش هەروایە، ئەمە لە هەموو بۆچوونەکان ڕاستترە چونکە یەک دەگرێتەوە لەگەڵ ئەو دەقانەی کە لە پێشەواکانەوە هاتووە، زۆرێک لە زانایانیش لەسەر ئەم بۆچوونەن. دووەم، هەندێکی تر دەڵێن دەبێت ئەو پێنجیەکە بپارێزرێت مادام ئەو کەسە لە ژیاندا بێت، کاتێکیش کە کاتی سەرە مەرگی هات دەبێت وەسیەت بکات بۆ یەکێک لە برا موسڵمانەکانی لەوانەی کە متمانەیان هەیە تا ئەویش بیگەیەنێتە دەستی کەسێکی تر، گەر ئەویش گەیشتە سەرە مەرگ ئیتر بەم جۆرە تا دەگاتە دەستی ئیمام مەهدی. سێیەم، هەندێکی تر دەڵێن دەبێت لە ژێر زەویدا بشارێتەوە، چونکە کاتێک کە ئیمام بەدیار دەکەوێت زەویش ئەو شتانەی ناوی دەردەداتە دەرەوە. چوارەم، هەندێکی تر دەڵێن پێنجیەک دەبێت بکرێت بە بەشەوە، سێ بەشیان بۆ ئیمام، ئەمە لە ژێر زەویدا دەشاردرێتەوە یا دەدرێتە دەست کەسێکی متمانەپێکراو وە ئەم بۆچوونەش بەلای توسیەوە بۆچوونێکی هەڵبژاردەیە. سێ بەشەکەی تریش بەسەر خاوەن مافەکاندا دابەش دەکرێت لە هەتیوەکانی بنەماڵەی محمد صلی اللە علیه وسلم و هەژارەکانیان و ڕێبوارەکانیانەوە ئەمە دەبێت کاری پێ بکرێت، ئەم بۆچوونەش لەگەڵ بۆچوونەکەی المفیددا یەک دەگرێتەوە. پاشان دەڵێ خۆ ئەگەر هاتوو کەسێ ئیحتیاتی کرد و کاری بە یەکێک لەو بۆچوونانە کرد کە باسمان کرد تاوانبار نابێت. شێخ توسی مامەڵەکردنی بە پێنجیەکەوە کورت کردۆتەوە لەم چوار خاڵەی سەرەوەدا، لە کاتێکدا ئەگەر ئیمام نادیار بوو لەناو ئەم چوار بۆچوونەشدا بۆچوونی چوارەمی هەڵبژاردووە، ئەمەش بۆچوونی زۆربەی زانایانە، لە کاتێکدا گەر کەسێ هەر یەک لەم بۆچوونانە هەڵبژێرێ و کاری پێ بکات تاوانبار نابێت. گەر سەرنج لەم چوار بۆچوونە بدەین دەبینین ئەگەرچی لە تەفاسیلدا جیاوازیان لە نێواندا هەیە، بەڵام هەموویان لە یەک شتدا کۆکن ئەویش ئەو شتەیە کە ئێمە دەمانەوێت ڕوونی بکەینەوە کە بریتیە لەوەی ئەو ماڵ و داراییانەی واتا پێنجیەک کە مافی ئیمامی نادیارە یا کەسێکی تر بە هیچ جۆرێک بۆ سەید و موجتەهیدەکان نیە دەستی تێوەر بدەن و هەڵسوکەوتی پێوە بکەن. لەگەڵ ئەوەی ئەو چوار بۆچوونەی سەرەوە جیاوازن لە شێوەی سەرفکردنی پێنجیەکدا. بەڵام بە هیچ جۆرێک تەنانەت ئاماژەیەکیشی تێدانیە بە ڕەوایی چ جای واجب بوون بەوەی کە پێنجیەک یەک یا بەشێکی بدرێ بە سەید و موجتەهیدەکان. بۆچوونی چوارەم ئەوەی کە توسی هەڵیبژاردووە ئەوەیە کە شیعەکان لاسەری دەڕۆن، توسیش وەک ئاشکرایە یەکێکە لە دامەزرێنەرانی حەوزەی عیلمی و مامۆستای ئەو دەستەیەشە. جا سەیرە تۆ بڵێی توسی و جەماوەری شیعەکان لە سەردەمی ئەودا و وە لە پێش و وە لە دوای ئەویش هەڵە بووبن. ئەمە فتوای یەکەم پێشەوای حەوزەی عیلمی نەجەفە. ئێستا با بێین فتوای پێشەوایەکی تری حەوزە باس بکەین ئەویش دۆست و پێشەوای کۆچکردوو ئەبو قاسم الخوئیە تا فتوای یەکەم پێشەوای حەوزە و پێشەوایەکی تر ڕوون بکەینەوە. پێشەوا خوئی لە باسی پێنجیەک و و پێ شیاوان و سەرف کردنیان دەڵێ، پێنجیەک لە سەردەمی ئێمە و سەردەمی نادیاری پێشەوا دەکرێت بە دوو بەشەوە، نیوەی بۆ پێشەوای سەردەم و چاوەڕوانکراو و خواز و بە دیاری خات و گیانمان فیدای ئەو بێت مەبەست ئیمام مەهدی مونتەزیرە، نیوەکەی تریشی بۆ بەنی هاشم و هەتیو و هەژارەکانیان و ڕێبواران، تا دەگاتە ئەوەی دەڵێت ئەو نیوەیەی کە دەگەڕێتەوە بۆ ئیمام باشترین سڵاو بۆ سەر خۆی و باووباپیرانی بێت، لە کاتی نادیاریدا دەگەڕێتەوە بۆ جێگرەکەی کە بریتییە لەو کەسەی کە شارەزا و متمانەدارە، کە شارەزایە لە سەرفکردنی ئەو ماڵەدا، جا یا بۆی دەبرێت یا مۆڵەتی لێوەردەگیرێت لە سەرفکردنیدا. ئەمەش لە ضیاء الصالحین لە باسی 1259 لاپەڕە 347. فتواکەی خوئی لە فتواکەی توسی جیاوازترە، چونکە توسی بە هیچ جۆرێک باس لەوە ناکات کە پێنجیەک یا بەشێک لە پێنجیەک بدرێت بە فەقیه و موجتەهید، وە جەماوەری شیعەکانی سەردەمی خۆشی کاریان بەم فتوایە کردووە، بەڵام دەبینین فتواکەی خوئی بە دەق باس لەوە دەکات کە پێنجیەک یا بەشێکی دەدرێت بە فەقیه و موجتەهید. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. پوختەی بەرەو پێشچوونی تێڕوانینی پێنجیەک، لاپەڕە 103. بۆچوونی یەکەم لە پاش پچڕاندنی زنجیرەی پێشەوایەتی و نادیاری پێشەوا مەهدی ئەوەیە کە پێنجیەک مافی پێشەوای نادیارە واتە مافی ئیمام مەهدیە و هیچ فەقیه و سەید و موجتەهیدێک مافیان پێوەی نیە هەر بۆیە زیاد لە 20 کەس بانگەشەی ئەوەیان کرد کە ئەمانە جێگری پێشەوای نادیارن لەبەر خاتری ئەوەی پێنجیەک ببەن و وە دەڵێن ئێمە لە پێشەوای نادیارەوە ئامۆژگاری وەردەگرین و دەتوانین پێنجیەکی ئەو دەسکەوتەی کە پەیدای دەکەین بیدەینە پێشەوای نادیار، ئەم بۆچوونە لە سەردەمی ئەوەی کە پێی دەوترێت سەردەمی دیارنەمانی بچووک وابوو و بەم جۆرە مایەوە تا سەدەیەک یا دوو سەدە بە هیچ جۆرێک پێنجیەک نەدەدرا بە سەید و موجتەهیدەکان. لەو ماوەدا چوار کتێب بڵاو بوویەوە کە ناسراون بە چوار کتێبە ڕاستەکەی یەکەم. الصحاح الاربعە الاولی، هەر چوار کتێبەکە لە پێشەوایانەوە ئەوە باس دەکات کە شیعەکان لە پێنجیەک عەفوو کراون و بۆیان هەیە هەرچیەکی لێ بکەن، لەوێدا هیچ فتوایەک نەبوو کە باس لەوە بکات کە دەبێ پێنجیەک بدرێت بە سەید و موجتەهیدەکان. بۆچوونی دووەم، پاشان ئەم کارە بەرەو پێشەوە چوونی بەخۆوە بینی و فتوا درا بە واجب بوونی دەرکردنی پێنجیەک. جا بۆ دەربازبوون لە بۆچوونی یەکەم ئەم دەستەیە هات فتوای دا بەو جۆرەی کە پێنجیەک دەربکرێ بەڵام لە ژێر زەویدا بشاردرێتەوە تا ئیمام مەهدی بەدیار دەکەوێت. بۆچوونی سێیەم، لە پاش ئەو بۆچوونە پێشەوە چوونێکی تری بەخۆوە بینی، فتوا درا کە پێنجیەک بدرێ بەڵام لەلای متمانە پێکراوێک دابندرێ. باشترین کەسانێکیش بۆ ئەم کارە فوقەها و شارەزایانی مەزهەب بوون. واتە مەزهەبی شیعە، بەڵام ئەمە نەک بە واجبی بەڵکو باش وایە لەلای ئەو کەسانە دابنرێت و فوقەها و شارەزاکە بۆی نەبێ مامەڵە و هەڵسوکەوت بەو ماڵەوە بکات بەڵکو دەبێت بیپارێزێت تا دەگەیەندرێتە ئیمام مەهدی. تێبینیەکی گرنگ، ئەو فوقەهایە کێیە کە ئەگەر ئەو فوقەهایەی یەکەم مرد ئەو جێی بگرێتەوە و ئەو ماڵەی کە خەڵکی لای داناوە ئەو سەرپەرشتی بکات و بیپارێزێت لە دوای ئەو فوقەهایە؟ گومان لەمەدا نییە کە وەڵامی ڕاست ئەوەیە کە هیچ کەسێکی وانابێت و نەشبیستراوە یا نەخوێندراوەتەوە، بەرچاو و گوێ نەکەوتووە کە ئەگەر کەسێکی وا مرد و پێنجیەکی لابووبێت و چووبێتە لای فەقیهێکی تر ئەوەی ڕاست بێت ئەوەیە کەسوکاری ئەو فەقیهە وەک میراتی ئەو ماڵەی خەڵک لای داناوە دەیبەن بۆ خۆیان و لەنێو خۆیاندا بەشی دەکەن. گوایە ئەمە میراتی باوکیانە و بۆیان بەجێ ماوە. ئەوکاتە ئەو پێنجیەکەی لای ئەم فەقیهە داندراوە دەچێتە گیرفانی وەڕەسەکەوە. ئەمە ئەگەر فەقیهەکە کەسێکی متمانەدار بێت و ماڵەکەی لەوەوپێش نەخواردبێ. ئەوەی شایەنی باس بێت یەکەم کەس دانانی پێنجیەکی لەلای فەقیهێک بە واجب دانا ئیبن بەهراج یان ئیبن بەڕاج بوو. کە بە واجبی دەبێت ئەو پێنجیەکە لەلای فەقیه موجتەهیدێک دابندرێت کە جێی متمانەن تا ئەوانیش دەست بە دەست بیگەیەننە دەستی پێشەوای نادیار ئەمەش بە دەق لە کتێبی، المذهب، مجەلەی هەشت لاپەڕە 180 باس کراوە. بۆچوونی چوارەم، پاشان زانا و فوقەهاکانی دواتر هاتن و وردە وردە ئەم باسەیان پێش خست. تا پێش قۆناغی کۆتایی هاتن و فتوایان دا کە واجبە پێنجیەک بدرێت بە فوقەهاکان تا ئەویش بە سەرپێ شیاواندا دابەشی بکات بە سەر هەتیو و هەژارەکانی ئال و بەیت ئەوەی کە پەسندتر بێت یەکەم کەس کە مەیلی ئەم بۆچوونەی هەبوو ئیبن حەمزە بوو لە سەدەی شەشی کۆچیدا وەک لە کتێبی، الوسیلە فی نیل الفضیلە، لاپەڕە 682 بە دەق باسی کردووە. وە باسی لەوە کردووە کە ئەم کارە باشترە لەوەی کە خاوانەکەی خۆی هەستێ بە دابەشکردنی بە تایبەتی ئەگەر چاک نەیدەزانی دابەشی بکات. بۆچوونی پێنجەم ئیتر وردە وردە لە سەدەکانی دواتر بەرەو پێشتر چوو تا نزیکەی پێش سەدەیەک لەمەو پێش هەندێ لە فەقیهەکان فتوای ئەوەیان دا کە دروستە لە هەندێک کاری چاکەدا کە ئەو فەقیهە بە باشی دەزانێ ئەو پێنجیەکە سەرف بکرێ بۆ نموونە وەک کەسێ قوتابی بێت یا بۆ بەرز ڕاگرتنی دین و هاوشێوەی ئەمانە وەک سەید موحسین الحەکیم لە کتێبی، مستمسک العروە الوثقی، مجەلەی نۆ لاپەڕە 584 فتوای لەسەر داوە. ئەمە لەگەڵ ئەوەی کە دەڵێ لە سەرف کردنی ئەو ماڵەدا پێویست ناکات بگەڕێتەوە لای فەقێهەکە، ئەمە ئەوە دەگەیەنێت کە سەرفکردنی پشکی فەقیه باسێک بوو زیاتر لەم دواییانەدا سەری هەڵدا کاتێک کە سەیری واقعی قوتابخانە و چاپخانەکانی خۆیان کرد کەچی مەسرەفی پێویستە. هەروەها بیرکردنەوە لەو پێویستیە تاکەکەسیەکانی خۆیان بیریان کردەوە چۆن ئەم هەموو پێویستیانە پڕ بکەنەوە و بە چ شێوەیەک کە ئەم کارە پارە و پوڵە و ماڵێکی خەیاڵی دەوێ. سەیریان کرد پێنچیەک بەڕاستی چاکترین سەرچاوەیە بۆ پڕکردنەوەی پێویستیەکانی خۆیان و گەلێک سوودی تاکەکەسی و سامانێکی یەکجار گەورەش لەو لاوە ڕاوەستێ. هەروەک چۆن ئەمڕۆ بۆ خۆمان حاڵ و گوزەرانی فەقیه و موجتەهیدەکان دەبینین. ئەم بابەتە بە زۆر قۆناغدا تێپەڕی تا دواجار لەوێدا گریسایەوە کە دەبێ پێنجیەک بدرێت بە فەقیه و موجتەهیدەکان. بەمە دەرکەوت کە ئەم جۆرە نە قورئان نە سوننەت نە وتەی هیچ پێشەوایەکی لەسەر نەبووە، بەڵکو بۆچوونێک بووە کە زۆر دواتر هاتۆتە ئاراوە کە هەندێ لە موجتەهیدەکان فتوایان لەسەر داوە، کە ئەمەش بەڕاستی پێچەوانەی قورئان و سوننەت و پێشەواکانی ئەهلی بەیتە و پێچەوانەی وتە و فتوای ئەو زانایانەشە کە جێگەی متمانەن. وە من لێرەوە هەموو برایانی خۆم و ئازیزان ئاگادار ئەکەمەوە کە نەکەن پێنجیەکی ماڵی خۆیان بدەنە فەقیه و موجتەهیدەکان چونکە ئەمە بۆ خاوەنەکانیان ڕەوایە و هیچ مافێکی سەید و فەقیهی پێوە نیە وە هەر کەسێک لە پێنجیەک بداتە کەسێک لەوان ئەوا بەڕاستی تاوانێکی ئاشکرای کردوە چونکە پێچەوانەی وتەی پێشەوایانە چونکە پێنجیەک لەسەر شیعە لاچووە و عەفوو کراون هەتا ئیمام مەهدی بەدیار دەکەوێ. بەڕاستی لێرەدا بە پێویستی ئەزانم کە وتەیەکی ئایەتوڵڵا عوزما ئیمام خومەینی لەم بارەوە بنووسم کە لە ساڵی 1389 ی کۆچی لە حەوزەی عیلمی بە بەرگوێی هەموومانەوە لە وتارەکانیدا وتی کە دواتر هەموو وتارەکانی کۆکرانەوە لە کتێبی الحکمە الاسلامیە یان ولایە الفقهیە. یەکێک لەو قسانەی وتی، بەڕاستی بیرتەسکییە ئەگەر بوترێ پێنجیەک بۆیە دانراوە تا تەنها بژێوی نەوەکانی پێغەمبەری پێ باش بکرێ. ئەوان بە پشکێکی زۆر زۆر کەم ژیانیان باش دەبێ لەو هەموو ماڵە زۆرە بەڵکو تەنها پێنجیەکی تەنها بازاڕێکی وەک بازاڕەکانی بەغداد بەشیان دەکات. لە نێو ئەو هەموو بازاڕە بازرگانیە و گەورە و زۆرانەی کە هەن لە تاران و دیمەشق و ئیسلامبوڵ واتە ئەستەمبوڵ دەی ئیتر باقی ئەو ماڵ و سامانەی تر چی لێ بکرێ؟ پاشان دەیوت من وای دەبینم کە حوکمی دادوەرانەی ئیسلامی ئەوەیە کە ئەو مەسروفە زۆر و گەورەیە ئەوە نییە لە شتێکی بێ نرخ یا لە غەیری بەرژەوەندی گشتیدا خەرج بکرێ. پاشان دەیوت. دانی پێنجیەک تەنها سەرانەیەک نییە بۆ دابینکردنی پێویستیەکانی سەیدەکانی بنەماڵەی پێغەمبەر بەتەنها، یا زەکات بەشکردن بێت بەسەر هەژار و نەبووەکاندا، بەڵکو ئەمە بە چەندین جار زیاتر لە پێویستی ئەم کەسانەیە، ئایا دەگونجێت دەسکەوتی پێنجیەک و زەکات و هاوشێوەی ئەمانە لە پاش دابینکردنی پێویستی هەژار و نەدارەکان بکرێتە خۆراکی دەریا و ژێر زەوی؟ لە سەرەتای ئیسلامەوە ژمارەی ئەو سەیدانەی کە لەسەر پێنجیەک دەژیان لە سەت کەس تێنەپەڕیوە. خۆ ئەگەر دابنێین کە ژمارەیان نیو ملوێن دەبێت ئایا دەگونجێت و بە بیردا دێت کە ئەم هەموو ماڵە بێشومار و زۆرە بە تایبەت لەم ڕۆژگارەدا کە تا بازرگانی و پیشەسازی پێشبکەوێت ئەو دەسکەوتەش زۆرتر دەبێت ئایا دەگونجێت ئەم ماڵە زۆرە تەنها و تەنها بۆ تێرکردنی نەوەکانی پێغەمبەر بێت؟ نەخێر. بڕوانە، الحکمە الاسلامیە، مەسئەلە یەک، لاپەڕە 39 بۆ 41، چاپخانەی، الآداب فی النجف. ئیمام خومەینی بە ڕاشکاوانە باس لە بێشوماری پێنجیەک دەکات، ئەمە ئەو کاتەی کە ئیمام لە حەوزە وانەی دەوتەوە، موحازەڕەی پێشکەش دەکرد، دەی دەبێت ئەمڕۆ لەم سەردەمەی ئێمەدا چەند زۆرتر و بێشومارتر بووبێت. وە ئیمام بە ڕاشکاوانە باس لەوە دەکات کە ئەگەر بەشێکی زۆر زۆر کەمی ئەو پارەیەش دابەش بکرێ بەشی ئالوبەیت دەکات، دەی چی لەو ماڵە زۆرەی تر بکرێت کە دەمێنێتەوە؟ بۆیە پێویستە بەسەر فوقەها و موجتەهیدەکاندا دابەش بکرێت وەک لە وتەی ئیمام خومەینیدا وەردەگیرێت. هەر بۆیە ئیمام خومەینی ئەو کاتەی لە عێراق بوو خاوەنی ماڵێکی ئێجگار زۆر و بێ شوماڕ بوو، بە جۆرێک کاتێک کە ویستی بچێت بۆ فەرەنسا و ئیتر لەوێ نیشتەجێ بێ هەرچی پارەی ئەو کاتەی دیناری عێراقی هەبوو کردی بە دۆلاری ئەمریکی و خستیە بانقەکانی پاریسەوە بە سوودێکی بانقی زۆرەوە. گومان لەوە دانیە هەر کەسێک پارە لە بانقێک دابنێ ساڵانە زیادەی دەچێتە سەر وەک قازانجێک، چونکە ئەو پارەیە لەو بانکەدا مامەڵەی پێوە دەکرێ ئەمەش ڕیبا خواردنێکی ئاشکرایە. بەڕاستی خراپ بوونی مرۆڤ لە دوو ڕێگەوە دێت ماڵ و سێکس هەردووکیان بۆ زانا شیعەکان ئاسانە بۆ نموونە پێش و دوای ئافرەت لە ڕێگای کاری موتعە و غەیری موتعەوە سامان و داراییش لە ڕێگای پێنجیەک و ئەو پارە و شتانەی دەخرێنە نێو مەزار و شوێنە پیرۆزەکان، دەی ئیتر کێ دەتوانێ لەوان لە بەرامبەر ئەم هەموو شتە فرێودەرانەدا خۆی بگرێت، بە تایبەتی ئەگەر بزانێت کە هەندێکیان بۆیە ئەم ڕێگەیەیان گرتووە تەنها لەبەر تێرکردنی ئارەزووی سێکسی و داراییە. ئاگاداریەک. ململانێ و کێبڕکێ لە نێوان سەید و موجتەهیدەکان لە سەر دەسکەوتی پێنجیەک دەستی پێ کردووە، بۆیە هەر یەک لەوانە دەستی کردووە بە کەم کردنەوەی ئەو ڕێژەیەی کە لە پێنجیەکدا لە خەڵکی وەردەگرێ، تا زۆرترین خەڵک بچن بۆ لای ئەو، هەر بۆیە چەندین فێڵ و تەڵەی شەیتان ئامێزیان داناوە. هەتا جارێک کابرایەک هات بۆ لای سیستانی و پێی وت، قوربان، مافی پێنجیەک بە جۆرێک لە سەرم کەڵەکە بووە گەیشتۆتە پێنج ملوێن و من دەمەوێ نیوەی بدەم واتە دوو ملیۆن و نیو. سیستانیش پێی وت، باشە دوو ملیۆن و نیوەکە بدە. کابراش دای بە سیستانی و ئەویش لێی وەرگرت و بە کابرای وت، ئەوە منیش بەخشیمەوە بە خۆت. کابراش دوو ملیۆن و نیوەکەی وەرگرتەوە، پاشان سیستانی پێی وت، جارێکی تر ئەم پارەیە ببەخشە، کابراش پارەکەی دایەوە بە سیستانی، سیستانی بە کابرای وت، ئەمە وەک ئەوە وایە کە تۆ پێنج ملوێنەکەت دابێت، ئەوە ئیتر گەردەنت پاک بەوە. جا کاتێ ئەوانی تر ئەمەیان لە سیستانی بینی ئەوانیش هەمان ڕێگەی ئەویان گرتە بەر، تەنانەت هەندێکیان چەندین ڕێگەی تری داهێنا تا خەڵکی بێن بۆ لای ئەوان، ئیتر بووە کێبڕکێیەکی شەریفانە لە نێوان سەیدەکاندا بۆ دەست خستنی پێنجیەک، وای لێهات پێنجیەک وەک شێوەی کەمکردنەوەی نهێنی لێهات، زۆرێک لە دەوڵەمەندەکان پێنجیەکیان دەدا بەو کەسەیان کە لەوانی تر کەمتر وەردەگرێت. جا کاتێ سەرۆکی حەوزەی عیلمی بینی کێبڕکێ تووند بووە لەسەر پێنجیەک و ئەو ڕێژەی پێنجیەکەی دەگاتە لای ئەو زۆر کەمە، هات فتوای دەرکرد کە نابێ لەخۆوە هەرچی بەخۆی وت سەید پێنجیەکی بدرێتێ، بەڵکو دەبێ بدرێ بەچەند کەسایەتیەکی دیاری کراو. وە دەبێ پشکی شێریش بۆ سەرۆکی حەوزە بێت یا ئەو نوێنەرانەی کە ئەم دایان دەنێ لە ناوچەکاندا. وە پاش تەسلیم کردنی ئەم هەموو ماڵە ئەویش هەڵدەستێت بە گۆڕینەوەیان بە ئاڵتون بە جۆرێک کە تا ئێستا دوو ژووری پڕ لە ئاڵتونی هەیە. ئیتر ئەوانەشی کە نوێنەرەکانی بۆ خۆیان دەیدزن بە بێ ئاگاداری ئەم ئەوە ئەوەندە زۆرە هەر باس ناکرێ. پێشەوای باوەڕداران خوا لێی ڕازی بێت دەڵێت، خۆشبەختی بۆ دنیانەویستان و ئارەزوومەندانی دواڕۆژ، ئەوانەی زەویان کردۆتە ڕاخەر بۆ خۆیان و خۆڵەکەیان کردۆتە فەڕش و ئاوی زەویشیان کردۆتە بۆن و بەرام بۆ خۆیان و قورئانیان کردۆتە بەرگ و پاڕانەوەیان کردۆتە پۆشاک بۆ خۆیان. پاشان لەسەر ڕێبازی مەسیح دنیایان داوە بە قەرز، داود سڵاوی لەسەر لە شەودا و لە کاتێکی ئاوا هەڵدەستا دەیوت، ئەمە کاتێکە هەر بەندەیەک داوا بکات وەڵام دەدرێتەوە، تەنها ئەو کەسانە وەڵام نادرێنەوە کە دەیەک لە خەڵکی دەسێنن، یا سەرۆکی پۆلیس بێ یا پۆلیس بێ، ئەمەش لە نهج البلاغە، موجەلەی چوار، لاپەڕە 24، هاتووە، وە بەراوردێک لە نێوان ئەم قسەیەی پێشەوای باوەڕداران و حاڵ و گوزەرانی سەید و فەقیهەکان بکە و خۆت بڕیار بدە، ئەم دەقە و چەندین دەقی گەورەی ئاوەها لەو دەقانەن کە بەڕاستی بەهیچ جۆرێک ڕەنگدانەوەی نییە لە نێو سەید و فەقیهەکاندا، ژیان و خۆش و ڕابواردنی لە سنوور بەدەر، دنیانەویستی پێشەوای باوەڕدارانی بیر بردوونەتەوە و بیروهۆشی کوێر کردوون. لە بیرکردنەوەی وتەکانی و پابەندبوون پێوەیان. دە یەک سێنن، ئەو کەسەیە کە سەرانە و باجی یەک لە سەر دەی شت و مەک دەسێنێ. ئەمە وەک پێشەوای باوەڕداران ڕەزای خوای لێ بێت وتی، بە هیچ جۆرێک پاڕانەوەی وەڵام نادرێتەوە، دەی دەبێ ئەو کەسەی پێنجیەک لە خەڵکی وەردەگرێ بێگومان پاڕانەوەی وەڵام نادرێتەوە، چونکە ئەوەی لە پێنجیەک وەردەگیرێ دوو ئەوەندەی دە یەکە. ئاگاداریەکی تر، لە پێشەوە زانیمان کە پێنجیەک نادرێ بە فەقیه و موجتەهیدەکان و لە چوارچێوەی بابەتێکی تایبەتەوە هەموو لایەنەکانمان ڕوون کردەوە و لێرەدا پێم باش بوو کە ئاگاداری ئەوە بدەین کە چەندین فەقیه و موجتەهید و مەرجەعی دینی هەیە وا دەردەخات کە ئەمانە لە ئال و بەیتن بۆیە هیوایان دەبینیت یەک ڕیز پشت و نەسەبت بۆ دەگێڕێتەوە تا دەگاتەوە ئیمام کاظم خوا لێی ڕازی بێت. بزانە شتێکی زۆر مەحاڵە ئەو هەموو ڕێژە زۆرە لە فەقیهەکان لە عێراق و سوریا و ئێران و لوبنان و دەوڵەتانی کەنداوو هیند و پاکستان و چەندین جێگەی تر ئەمانە هەموو لە ئەهلی بەیت بن. خۆ ئەگەر کەسێک بەس بە تەنها ئەو ژمارە بێ شومارەی عێراق ببژێرێ دەگاتە ئەوەی کە زۆر ئەستەمە ئەم ژمارە زۆرە لە ئەهلی بەیت بن چ جای ئەوانەی وڵاتانی دیکە بێگومان کە ژمارەیان چەندین بەرامبەرە ئایا دەگونجێت ئا ئەمانە هەموو لە ئەهلی بەیت بن؟ لە سەروو هەموو ئەمانەشەوە زنجیرەی نەسەب لە حەوزە کڕین و فرۆشتنی پێوە دەکرێت. بۆیە هەر کەس بیەوێت نەسەبی ئەهلی بەیتی دەست بکەوێ تەنها ئەوەندەی لەسەرە کە خوشکەکەی یا هاوسەرەکەی بهێنێت بۆ یەکێک لە سەیدەکان تا ڕابوێرێت لەگەڵیدا بە مەرجێک جوان و شۆخ و شەنگ بن یا دەتوانێ بە هەندێک پارە بەم دوو ڕێگەیە ئەتوانێت شەڕەفی نەسەبی ئەهلی بەیت بۆ خۆی دەست بخات ئەمەش کارێکی زۆر دیارە کە لە حەوزەدا هەیە. بۆیە دەڵێم ئەوەی هەندێک لە سەید و نووسەرەکان دەیکەن کە لە لاپەڕەی یەکەمی کتێبەکەیدا زنجیرەی نەسەبی خۆی دەنووسێت تا سەدا و هەژارانی پێ فرێو بدات و پێنجیەکی ماڵ و سامانیان بخوا ئەم جۆرە شتانە فرێوتان نەدەن. لە کۆتایی باسی پێنجیەکدا دەمەوێت وتەیەکی برای بەڕێز و شاعیر و تێکۆشەرم ئەحمەد سافی نەجەفی ڕەحمەتی لێ بێت باس بکەم، کاتێک کە پلەی موجتەهیدم وەرگرت ئەوکات ناسیم و دواتر بووینە دوو هاوڕێی گیانی بە گیانی. ئەگەرچی جیاوازیەکی گەورەی تەمەنیشمان لە نێواندا هەبوو کە 30 ساڵ یا زیاتر دەبوو هەموو کات پێی دەوتم ئەی کوڕی خۆم حوسێن نەکەی دەروونت بەهۆی پێنجیەکەوە گڵاو بکەی چونکە ئەوە حەرامە. لە باسی پێنجیەکدا گفتوگۆی لەگەڵدا کردم تا قەناعەتی پێهێنام کە حەرامە، پاشان چەند کۆپەڵە شەعرێکی بۆ باسکردم کە بەو بۆنەیەوە نووسیبووی، منیش وەک یادگاریەک لە دەفتەری یادەوەریەکانمدا پاراستوومە و ئێستا وەک خۆی بۆ گوێگرانی بەڕێزی دەنووسم، ڕەحمەتی خوای لێ بێت وتوویەتی. بە شێوەی پەخشان ئەمە واتاکەیەتی، سەرسامم لە کەسانێک کە بە ناوی دینەوە حەڕام دەخۆن، ئاخۆ چۆن دەگونجێت بۆ پیاوی دانا و ژیر حەڕام بخوات؟ ئەگەر وەرگرتن و فێربوونی زانست هۆکارێک بێت بۆ ئەم حەڕام خۆریە،. ئەوا بە ڕاستی نەزانی چاکترە لە زانست. ئایا لە سەردەمی پێغەمبەردا هیچ دەستە و گروپێک هەبووە تا بەم ناوەوە لەسەر ماڵی خەڵکی بژین؟ خۆ ئەگەر خوا زەکاتی واجب کردبێ واجبی نەکردووە بە ملکەچی بدرێ بەڵکو بە زۆر دەبێ بسەندرێ و وەربگیرێ. ئەم حەڕامخۆریە نەوەکانی ساسانیەکان واتا فارسەکان وەک پیشەیەک بۆ ئێمەیان هێناوە. دەنا نەوەکانی یەعڕەب کە مەبەست عاڕەبەکانە لە کۆنەوە شتی وایان تێدا نەبووە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. کتێب و پەڕاوە ئاسمانیەکان، لاپەڕە 116. گومان لەوەدانیە کە لای گشت موسوڵمانان قورئان ئەو کتێبە ئاسمانیەیە کە لای خواوە دابەزێندراوە بۆ سەر پێغەمبەری ئیسلام محمدی کوڕی عەبدوڵڵا سڵاوی خوای لەسەر بێت، بەڵام بەهۆی زۆر خوێندنەوە و گەڕانی خۆمەوە بەناو سەرچاوە باوەڕپێکراوەکانی خۆمانەوە ناوی چەند کتێبێکم پێش چاو کەوت. فوقەها و زاناکانی ئێمە بانگەشەی ئەوە دەکەن کە ئەم کتێب و پەراوانەش هاتوون بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم و ئەویش تایبەتی کردووە بە پێشەوای باوەڕداران عەلی ڕەزای خوای لێ بێت. ئەو کتێبانەش بریتین لە، یەک، الجامعە، لە ئەبو بەسیڕەوە ئەویش لە ئەبو عەبدوڵڵاوە دەڵێ، من محەممەدم و وە کتێبی جامیعە لای ئێمەیە. ئەو خەڵکە چوزانێ کە کتێبی جامیعە چیە؟ ئەبو بەسیر وتی، بە فیدات بم کتێبی جامیعە چیە؟ ئەبو عەبدوڵڵا وتی، پەڕاوێکە 70 باڵ بە باڵی پێغەمبەر صلی اللە علیه وسلم درێژە، لە دەمی ئەوەوە وەرگیراوە و بە دەستی ڕاستی عەلی نووسراوەتەوە. حەڵاڵ و حەڕام و هەرچی خەڵکی پێویستیان بێت تێیدایە، هەتا باسی پارە و تۆڵەی ڕووشاندنیشی تێدایە. هەتا دوایی. بۆ زانیاری بڕوانە الکافی مجلەی یەک لاپەڕە 239 و بحار الانوار مجلەی 26 لاپەڕە 22 و چەند گێڕانەوەیەکی تریش کە لەم کتێبانەدا دەبیندرێت الکافی البحار بصائر الدرجات وسائل الشیعە ئێمە لە بەرکورتی باسەکە تەنها یەک ڕیوایەتمان هێناوە. من تێناگەم ئەگەر جامیعە ڕاستە یان نا وە هەموو شتێک کە خەڵکی پێویستی پێی هەبێت تا ڕۆژی دوایی تێدا باس کرابێت ئەی بۆ شاردراوەتەوە؟ لە هەموو حەڵاڵ و ئەو بڕیارانە بێ بەش بووین ئایا ئەمە شاردنەوەی زانست نیە؟ دووەم، صحیفە الناموس، لە باسی نیشانەکانی ئیمام مەهدیدا خوای لێ ڕازی بێ دەڵێ، پەڕاوێکی لایە ناوی هەموو شیعە و لایەنگرەکانی تێدایە تا ڕۆژی دوایی و پەڕاوێکی دیکە کە ناوی دوژمنەکانی تێدایە تا ڕۆژی دوایی کە چەند کەسن. ئەمەش لە بحار الانوار مجلەی 25 لاپەڕە 117. وە لە بەرگی 26 دا چەند ڕیوایەتێکی دیکە هەیە، جا من دەپرسم داخۆ ئەوە چ پەڕاوێک بێت کە دەبێت ئەوەندە فراوان بێت ناوی هەموو شیعەکان کە تا ڕۆژی دوایی دێن تێیدا بێت؟ خۆ ئەگەر بە تەنها ناوی شیعەکانی عێراق تۆمار کرابێت لەم ڕۆژگارەی ئەمڕۆدا پێویستمان بەلای کەمەوە سەت بەرگ دەبێت، چ جای تۆمارکردنی شیعەکانی ئێران و هیند و پاکستان و سوریا و لوبنان و دەوڵەتەکانی کەنداو و بە درێژایی ئەو هەموو سەردەم و چاخانەی کە لە دەستپێکردن و سەرهەڵدانی شیعەوە تا ئەمڕۆ هاتووە پێویستمان دەبێت بە چەند بێت بۆ تۆمارکردنی ناوی ئەو شیعانەی کە لە سەدەکانی پێشووترەوە هەبوون تا ڕۆژی دوایی و دەبێ چەندەها بووبێت بۆ تۆمارکردنی ناوی دوژمنانی شیعە لە سەرەتای دەرکەوتنی صحیفە الناموس. خۆ ئەگەر دەریا بکرێتە مەرەکەب و حەوت ئەوەندەی تریش هێشتا بۆ ئەو ژمارە خەیاڵیە زۆرە لە تۆماری ناوی ئەو خەڵکە هێشتا بەش ناکات. ئەگەر هەرچی کۆمپیوتەر و عەقڵی ئەلیکتڕۆن هەیە بە تازەترین و پێشکەوتووترین جۆریانەوە کۆ بکەینەوە هێشتا ناتوانێ ئەو ژمارە خەیاڵیەی یا بڵێین لە توانا بەدەرە لە ناوانە لە خۆ بگرێ. بەڕاستی مێشکی ڕەشە خەڵک ناتوانێ شتی لەو جۆرە گێڕاوانەوانە وەربگرێت چ جای کەسە ژیر و داناکان. زۆر ئاستەمە کە پێشەوایان سڵاویان لەسەر لەم جۆرە قسانە و شتی وایان وتبێ کە هیچ ژیری و لۆژیکێک ئەمە وەرناگرێ. ئەگەر دوژمنانمان بەم گێڕانەوانە بزانن چیان پێ خۆش بێ پێمام دەڵێن و و دەکەونە تانەوتەشەر لە دینی ئیسلام و توڕەیی دڵی خۆیانی پێ خامۆش دەکەن. سێیەم، صحیفە العبیطە، پێشەوای باوڕداران خوا لێی ڕازی بێت دەفەرموێ، سوێند بەخوا گەلێ پەڕاو و پارچە نووسراوی زۆرم لەلایە کە هی پێغەمبەرە صلی اللە علیه وسلم و و بنەماڵەکەیەتی و لەناو ئەوانەدا پەڕاوێکی تێدایە پێی دەوترێ، العبیطیە. هیچ پەڕاوێک ئەوەندەی ئەو پەڕاوە لەسەر عارەب توند نییە، وە 60 هۆزی عارەبی تێدایە کە لەسەر ناڕەوایین کە لە دینی خودادا هیچ پشکێکیان نییە، ئەمەش لە بحار الانوار مجلەی 26 لاپەڕە 37. ئەم ڕیوایەتە بە هیچ جۆرێک نە وەردەگیرێ و نە ژیری مرۆڤیش بڕوای پێ دەکات، چونکە ئەم ژمارە هۆزانەی عارەب کە هیچ پشکیان نەبێت لە دینی خودا واتە هیچ موسڵمانێکیان لە دینی خودا پشکیان نیە، پاشان دیاری کردنی ئەم هۆزە عارەبانە بەم حوکمە تووندەوە بەڕاستی ئەمە بۆنی ڕەگەز پەرستی لێ دێت، لە باسی داهاتوودا ئەم بابەتە ڕوون دەکەینەوە. چوارەم، صحیفە ذوابة الصیف. ئەبو بەسیر دەڵێ، ئەبو عەبدوڵڵا خوا لێی ڕازی بێت دەیوت، لەو شوێنەی کە پێغەمبەر، صلی اللە علیه و سلم، دەسکی شمشێرەکەی پێدا هەڵئەواسی پەڕاوێکی بچووکی تێدا بوو، ئەو پیتانەی تێدا بوو کە بەهۆی هەر پیتێک لەو پیتانە گرێی هەزار پیتی تر دەکاتەوە، وە ئەبو عەبدوڵڵا دەیوت هەتا ڕۆژی دوایی دوو پیت لەو پیتانە دێنە دەرەوە. ئەمەش لە بحار الانوار مجلەی 26 لاپەڕە 56. باشە ئەی پیتەکانی تر لە کوێیە؟ باشە نابێت ئەو پیتانەی تر بهێنرێنە دەرەوە تا دۆستان و لایەنگرانی ئەهلی بەیت لێی سوودمەند بن یا ئەمەش بەنهێنی دەمێنێتەوە تا مەهدی بەدیار دەکەوێت؟ پێنجەم، سەحیفەی عەلی، کە ئەمەش پەڕاوێکی ترە لەو جێگەیەدا دۆزراوەتەوە کە دەسکی شمشێرەکەی پێغەمبەری پێدا هەڵواسرابوو. ئەبو عەبدوڵڵا خوا لێی ڕازی بێت دەڵێ، لەو جێگەی کە دەسکی شمشێرەکەی پێغەمبەر صلی اللە علیه و سلم ی پێدا هەڵواسرابوو پەڕاوێک دۆزرایەوە ئەمەی تێدا نوسرابوو، بسم اللە الرحمن الرحیم، سەرگەردانترین کەس لە ڕۆژی دواییدا ئەو کەسەیە کە غەیری بکوژی خۆی بکوژێ و لە غەیری لێدەری خۆی دەدا و هەر کەسێک دۆستایەتی غەیری دۆستانی خۆی بکات ئەوە کافرە بەو شتەی کە هاتۆتە خوارەوە بۆ محمد کە قورئانە. وە هەر کەسێک کارێکی نابەجێ دابهێنێت یا ستەمکارێک داڵدە بدات ئەوە خوا لە ڕۆژی دواییدا هیچ سوننەت و فەرزێکی لێ وەرناگرێت. ئەمەش لە بیحار الانواردا هاتووە. شەشەم، الجحفر، دوو جۆرە، الجحفر الابیض، الجحفر الاحمر. ئەبو العلاء دەڵێ، بیستم لە ئەبو عەبدوڵڵا دەیوت، الجحفر الابیضم لەلایە، وتم چ شتێکی تێدایە؟ وتی زەبووری داود و تەوراتی موسا و ئینجیلی عیسا و صحوفی ئیبراهیم سڵاویان لەسەر، هەروەها حەڵاڵ و حەرامیشی تێدایە، وە الجحفر الاحمریشم لایە، وتم ئەو چ شتێکی تێدایە؟ وتی چەک، ئەمەش تەنها بۆ خوێن ڕشتن دەگرێتەوە کە خاوەنی شمشێر بۆ کوشتن دەیکاتەوە. جا عەبدوڵڵا بن ئەبی ئەلیەعفور پێی دەڵێ خوا چاکت بۆ بکا، ئایا نەوەکانی حەسەن ئەمە دەزانن؟ ئەویش وتی بەڵێ سوێند بەخوا هەر وەک دەزانن شەو شەوە و ڕۆژیش ڕۆژە، بەڵام حەسەد و شوێنکەوتنی دنیا وایان لێ دەکات کە نکۆڵی لەمە بکەن، خۆ ئەگەر ئەوان بەڕاستی شوێن ڕاستی بکەوتنایە ئەوە چاکتر بوو بۆیان. ئەمەش لە اصول الکافی بەرگی یەک لاپەڕە 24. جا من بۆ خۆم پسیاری الجحفر الاحمر و چ کەسێکیشە کە دەیکاتەوە و خوێنی چ کەسێکیش دەڕژێت ئەم پسیارانەم لە ئیمام خوئی کۆچکردوو کرد ئەویش وتی ساحێبی زەمان واتە مەهدی دەیکاتەوە و خوێنی نەواسیبەکانی پێ دەڕێژێ واتە سوننەکان پەرت و بڵاویان دەکات ئەوەندە خوێنیان دەڕێژێ بە ئەندازەی دیجلە و فوڕات. وە تۆڵە لە هەردوو بتەکەی قوڕەیش مەبەست ئەبوبەکر و عومەرە وە هەردوو کچەکانیان عائیشە و حەفسە و وە ئەوەشی کە بەکرێ گیراوی دەزانین واتە عوسمان وە لە هەموو نەوەکانی ئومەیە و عەباس وە تۆڵە لەمانە هەموویان دەکاتەوە وە گۆڕەکانیان هەڵدەداتەوە. بەڕاستی ئەم وتەیەی ئیمام خوئی زیادەڕەویەکی ئێجگار زۆری تێدایە، چونکە بەڕاستی ئەهلی بەیت زۆر لەوە بەرزتر و بەڕێزترن کە بچن گۆڕی مردوویەک هەڵبدەنەوە کە بە چەندین سەدە بەسەر مردنیاندا تێپەڕیوە. پێشەواکان سڵاویان لەسەر هەمیشە کاری خراپە کە بەرامبەریان کرابێت بە چاکە وەڵامیان داوەتەوە و لێبوردە بوون بە هیچ جۆرێک ناچێتە ژیری کەسی ژیرەوە. کە بچن گۆڕی مردووانێک هەڵبدەنەوە تا تۆڵەیان لێ بکەنەوە و سزایان بدەن. دەی خۆ مردوو سزای شەرعی لەسەر نییە و بنەماڵەی بەیتیش بە چاکە و لێبوردەیی و دڵفراوانی ناسراون. حەوتەم، موسحەفی فاتیمە. ئەلیف. ئەبو عەبدوڵڵا دەڵێ، موسحەفی فاتیمە لەلای ئێمەیە. هیچ ئایەتێکی قورئانی تێدانیە پێغەمبەر صلی اللە علیه وسلم وتویەتی و عەلیش بە دەستی خۆی نوسیویەتیەوە. ئەمەش لە بیحار الانوار مجەلەی 26 لاپەڕە 41. ب لە محمد بن موسلیم ئەویش لە یەکێکیانەوە خوا لێی ڕازی بێت دەڵێ، فاتیمە لە پاش خۆی موسحەفێکی لێ بەجێ ما کە قورئان نەبوو بەڵام وتەیەک بوو لە وتەکانی خودا کە بۆ فاتیمە دابەزێندراوە پێغەمبەر خوێندویەتیەوە و عەلیش نوسیویەتیەوە. بڕوانە بحار الانوار مجلەی 26 لاپەڕە 42. جیم عەلی بن ئەبی حەمزە دەڵێ، ئەبو عەبدوڵڵا وتویەتی، موسحەفی فاتیمە سڵاوی لەسەر لەلای ئێمەیە، سوێند بەخوا هیچ پیتێکی قورئانی تێدا نیە، بەڵام ئەوەندە هەیە پێغەمبەر صلی اللە علیه وسلم خوێندویتیەوە و عەلیش نوسیویەتیەوە. ئەمەش لە بحار الانوار مجلەی 26 لاپەڕە 48. جا ئەگەر کتێبێک پێغەمبەر خوێندبێتیەوە و عەلیش نوسیبیەتیەوە دەی بۆ لە ئوممەت شاردراوەتەوە؟ خوای گەورە فەرمان بە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەکات کە ئەوەی بۆی ڕەوانە دەکرێ بیگەیەنێت وەک اللە سبحانە وتعالی لە سوڕەتی المائدە ئایەتی 67 دەفەرمێ. یا ایها الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته واللە یعصمک من الناس ان اللە لا یهدی القوم الکافرین. چۆن ڕەوایە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەم قورئانە لە هەموو موسوڵمانان بشارێتەوە؟ وە چۆن دەگونجێ پێشەوای باوەڕداران وە پێشەوایانی دوای خۆی شت لە لایەنگرانی خۆیان بشارنەوە؟ هەشتەم، تەوڕات و ئینجیل و زەبوور. ئەبو عەبدوڵڵا دەستووری وابوو کە تەوڕات و ئینجیل و زەبووری بە زمانی سوڕەیانی دەخوێندەوە، ئەمەش لە الحجە من الکافی مجەلەی یەک لاپەڕە 207، باب ان الامە علیه السلام عندهم جمیع الکتب التی نزلت من اللە وانهم یعرفونها کلها علی اختلاف السنتها. نۆیەم، قورئان، قورئان پێویست بە هیچ دەقێک ناکات بۆ سەلماندنی، بەڵام ئەوەندە هەیە کتێب و نووسراوی فەقیهەکان و تەواوی موجتەهیدەکان لەسەر ئەوە کۆکن کە قورئان گۆڕاوە و قورئان تاکە کتێبێکە لەناو هەموو ئەو کتێبانەی تردا کە دەستکاری تێدا کراوە. وە فەرموودەناس النور الطبرسی کتێبێکی زۆر گەورەی لەسەر گۆڕان و دەستکاری قورئان داناوە بەناوی، فصل الخطاب فی اثبات تعریف کتاب رب الارباب، زیاد لە 2000 ڕیوایەتی تێدا کۆکردۆتەوە کە دەق دەنێ بەوەی کە قورئان دەستکاری و شێوێندراوە و وە وتەی هەموو فەقیه و زاناکانی شیعەی تێدا کۆکردۆتەوە کە بە ڕاشکاوی باس لە شێواندن و دەستکاری کردنی ئەو قورئانە دەکەن کە ئەمڕۆ وا لە بەردەستی موسڵماناندایە. لەوێدا ئەوە دەسەلمێنێت کە هەموو زانا و شارەزاکانی شیعە لە پێشینە و پاشینەکان دەڵێن کە ئەم قورئانە کە ئێستا بوونی هەیە شێوێندراوە و دەستکاری تێدا کراوە. سەید هاشم البەحرانی دەڵێ لە پاش گەڕان و لێکۆڵینەوە بۆم دەرکەوتووە کە ئەو قسەیەی کە دەڵێ قورئان شێوێندراوە ڕاست و دروستە، بە جۆرێک کە دەکرێ بوترێ ئەمە یەکێکە لە کارە پێویستیەکانی مەزهەبی شیعە. و یەکێکە لە گەورەترین هۆکار و مەبەستەکانی داگیرکردنی جێنشینایەتی، بڕوانە پێشەکی کتێبی البرهان الفصل الرابع لاپەڕە 49 واتە فەسڵی چوارەم لاپەڕە 49. سەید نیعمەتوڵڵای جەزائیری لە وەڵامی ئەوانەی دەڵێن قورئان نەشێوێندراوە دەڵێ. تەسلیم بوون بەوەی کە ئەم قورئانە با ڕێگەیەکی تەواتوڕ سروشتێکی خوایە و هەر هەمووی جوبڕائیلی ئەمین هێناویەتی وا دەکات کە هەموو ئەو هەوڵانەی کە باس لە شێواندنی قورئان دەکات وەلا بنرێ لەگەڵ ئەوەی کە هەموو زانایانمان یەکدەنگن لەسەر ڕاستیەتی شێواندنی قورئان ئەمەش لە، الانوار النعمانیە، مجەلەی دوو لاپەڕە 357 هاتووە. هەر بۆیە ئەبو جەعفەر دەڵێ وەک جابر لێوەی دەگێڕێتەوە وتوویەتی، هەر کەس بانگەشەی ئەوە بکات کە هەموو قورئانی کۆکردۆتەوە ئەوە درۆزنە، کەس هەموو قورئانی کۆنەکردۆتەوە لەبەری نەبووە تەنها عەلی بن ئەبی تاڵیب و پێشەواکانی دوای خۆی نەبێت، ئەمەش لە الحجە من الکافی مجەلەی یەک لاپەڕە 26. گومان لەوە دا نییە کە ئەو دەقە بە ڕاشکاوی ئەوە دەسەلمێنێ کە ئەم قورئانەی ئەمڕۆ لە بەردەستی موسڵمانان دایە شێوێندراوە. وە قورئانی ڕاستەقینە ئەو قورئانەیە کە لای عەلی بووە و دوا خۆشی کەوتۆتە لای پێشەوایان سڵاویان لەسەر دواجار دەچێتە لای ئیمام مەهدی. هەر لەبەر ئەوە کاتێک کە ئیمام خوئی لە سەرە مەرگدا بوو ئامۆژگاری ئێمەی دەکرد وەک مامۆستایانی حەوزە پێی دەوتین داواتان لێ دەکەم دەست بەم قورئانەوە بگرن هەتا قورئانەکەی فاتیمە بەدیار دەکەوێ. مەبەست لە قورئانەکەی فاتیمە ئەو پەڕاوەیە کە عەلی کۆی کردۆتەوە وەک لە پێشەوە ئاماژەمان پێدا. بەڕاستی لە هەمووی سەیرتر و سەرسوڕهێنەرتر ئەوەیە کە ئەم هەموو پەڕاوانە لە لایەن خواوە هاتووە و تایبەتە بە عەلی و پێشەوایان لە دوای خۆی، کەچی هەر هەموویان شاردراونەتەوە لە ئوممەتی ئیسلام، بەتایبەت لە دۆستان و لایەنگرانی ئەهلی بەیت، جگە لە قورئانێکی سادە نەبێت کە دەستکاری تێدا کراوە و لێی زیاد و کەم کراوە وەک فهقیهەکانمان دەڵێن. جا ئەگەر بەڕاستی ئەو کتێبانە لەلایەن خوداوە دابەزێندراوە و پێشەوای باوەڕدارانیش دەستی کەوتووە، ئیتر دەبێ چ واتایەک هەبێت لە شاردنەوەیاندا لەم ئوممەتە کە لە هەموو کات زیاتر پێویستی پێیان هەیە بۆ ژیان و پەرستش کردن پێی؟ زۆرێک لە زاناکانمان ئەوە بە بەهانە دێننەوە کە دەڵێن لەبەر ترسی دوژمنان، وە ئێمەش دەپرسین ئایا پێشەوای باوەڕداران و شێری نەوەی هاشم ئەوەندە ترسنۆک بووە کە نەتوانێ بەرگری لەو پەڕاوانە بکات؟ ئایا ئەم هەموو شتەی شاردۆتەوە و ئوممەتی لێ بێبەش کردووە تەنها لە ترسی ناحەزان؟ نا، سوێند بە اللە، عەلی بن ئەبی تاڵیب جگە لە خوا لە کەسی تر نەترساوە، خۆ ئەگەر بشپرسین ئەمیری ئیمانداران و پێشەوایان لە دوا خۆی دەبێ چی لە زەبوور و تەوڕات و ئینجیل بکەن لە نێو خۆیاندا ئاوها بە نهێنی دەیخوێننەوە، ئەگەر ئەو دەقانە باس لەوە دەکەن کە تەنها عەلی قورئانە تەواوەکە و تەواوی پەڕاو و کتێبەکانی تری دەستکەوتووە ئیتر پێویستی چی هەبووە بە تەوڕات و زەبوور و ئینجیل؟ بەتایبەت کە بە هاتنی قورئان ئەو کتێبانە هەڵوەشێنراونەتەوە. بەڕاستی من وا هەست دەکەم کە چەند دەستێکی پیس ئەم ڕیوایەتانەی دروست کردبێ و بەدەم پێشەوایانەوە هەڵبەستبێت. ان شاء اللە لە باسێکی تایبەتدا ئەم باسە دەسەلمێنین. هەموومان دەزانین کە ئیسلام یەک کتێبی هەیە ئەویش قورئانی پیرۆزە، ئیتر کتێبی جۆراوجۆر و ژمارەی جیاجیا لەو هەموو پەڕاوانە ئەمە لە تایبەتمەندیەکانی جولەکە و گاوڕەکانە وەک دیارە دەربارەی کتێبە پیرۆزەکانیان. ئەو وتەیەی کە دەڵێ پێشەوای باوەڕداران ئەو هەموو کتێبەی دەستکەوتووە و هەموو ئەمانەش لەلایەن خواوە هاتوون و باس و خواسی شەرعی تێدایە بەڕاستی وتەیەکی بەتاڵە و هەندێ لە وتەی جولەکانە هەڵیان بەستووە کە لەژێر پەردەی شیعەگەریەتیدا خۆیان حەشارداوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. تێڕوانینی شیعە بەرامبەر خەڵکی سوننە، لاپەڕە 128. کاتێک کتێبە باوەڕپێکراوەکانی خۆمان دەخوێنینەوە و لە وتەی فوقەها و شارەزایانی خۆمان دەڕوانین بۆمان دەردەکەوێ کە تاکە دوژمنی شیعە بە تەنها و تەنها سوننیەکانن هەر بۆیە چەندەها ناویان لێناون بۆ نموونە بە سوننەکان دەڵێن، العامە، واتە ڕەشە خەڵک. هەروەها پێیان دەڵێن نەواسب و تا ئێستاش بیروباوەڕێک لەلای شیعەکان هەیە کە پێیان وایە هەموو کەسێکی سوننی کلکێکی لە دواوە هەیە و ئەگەر دوو کەسی شیعە لەناو خۆیاندا جنێوێک بە یەکتر بدەن بۆ نموونە ئەگەر یەکێکیان ویستی جنێوێکی زۆر خراپ بەوەی بەرامبەرەکەی بڵێ پێی دەڵێ ئێسک و پروسکی سوننیەک لە گۆڕی باوکتدایە، چونکە سوننە لای شیعە گڵاو و پیسن، بە جۆرێک ئەگەر 1000 جاریش خۆی بشوا هەر پاک نابێتەوە. تا ئێستاش ئەوەم لە یادە کە باوکی ڕەحمەتیم جارێک لە نێو بازاڕەکانی شاردا پیاوێکی غەریب دەبینێ، جا بەڕاستی باوکم یەکجار حەزی لە پیاوەتی دەکرد، جا پیاوە غەریبەکەی هێنایەوە بۆ ماڵەوەمان تا ئەو شەوە وەک میوان لە لامان بمێنێتەوە. ئیتر ئەوەندەی خوا ویستی بوو ڕێزمان گرت. تا درەنگانێک لە دوا نانی ئێوارێ دانیشتین. قسەمان دەکرد. من ئەو کات لاو بووم و سەرەتای خوێندنم بوو لە حەوزە. لە ئەنجامی قسەکردنمان لەگەڵیدا بۆمان دەرکەوت ئەم کابرایە سوننە مەزهەبە و خەڵکی دەوروبەری شاری سامەڕایە و بە ئیشێک هاتبووە شاری نەجەف. ئەو شەوە مایەوە و بەیانیش نانی بەیانیمان بۆ هێنا. کاتێک پیاوەکە ویستی بڕوا، باوکم ئەندازەیەک پارەی بۆ ڕاگرت تا نەوەکو لە سەفەرەکەیدا پێویستی بێت. ئیتر زۆر کابرا سوپاسی کردین لەسەر ئەو میواندارییە. کاتێک ڕۆیشت باوکم فەرمانی کرد ئەو جێگە و پێخەفەی ئەو کابرایە لەسەری نووستبوو. بیسوتێنن و ئەو قاپ و قاچاغەی کە نانی تێدا خواردووە جوان جوان پاک بکرێتەوە، چونکە پێی وابوو کە سوننە گڵاون. جا ئەمە باوەڕی هەموو شیعەیەکە، چونکە زاناکانمان سوننە وەک بێ باوەڕ و بەراز و هاوەڵ پەیداکەر دادەنێن و بە یەکێک لە شتە پیسە دیارەکانی دادەنێن، بۆیە یەکەم جیاوازی لەگەڵیاندا دروست بووە. الصدوق دەگێڕێتەوە لە عەلی بن ئەسبات کە وتویەتی، لە ڕەضام پرسی، جاری وا هەیە شتێک ڕوو دەدا من بە باشی سەری لێ دەرناکەم، لەو شارەی منیشی تێدام کەس دۆست و لایەنگرانی تۆی تێدا نییە چی بکەم؟ پێی وت، بچۆ بۆ لای زانای ئەو شارە و پسیارەکەتی لێ بکە. جا هەر چۆن وەڵامی دایتەوە تۆ پێچەوانەکەی وەربگرە، چوونکە ڕاستی لەوەدایە. ئەمەش لە عیون اخبار الرضا مجلەی یەک لاپەڕە 275 چاپی تاران هاتووە. حوسێن بن خالید دەڵێ، ڕەضا وتوویەتی، دۆست و لایەنگرانی ئێمە ئەو کەسانەن کە ملکەچی فەرمانەکانی ئێمەن و بە قسەی ئێمە دەکەن. وە سەرپێچی دوژمنانمان دەکەن، جا هەر کەس وا نەبێ ئەوە لە ئێمە نییە. ئەمەش لە الفصول المهمە لاپەڕە 225 چاپی قوم. مفضل بن عومەڕ دەڵێ، جەعفەر وتوویەتی، درۆ دەکات ئەو کەسەی خۆی بە دۆست و لایەنگری ئێمە دەزانێ، بەڵام دەستی بە ڕێبازی غەیری ئێمەوە گرتووە. ئەمەش هەر لە الفصول المهمە لاپەڕە 225 هاتووە. دووەم، دروست نییە کارێک بکرێت کە هاوڕێکی ئەوان بێت. ئەم سەرباسە، الحر العاملی، لە کتێبەکەیدا وسائل الشیعە کردوویەتیە سەرباسێک و دەڵێ. فەرموودەکان لەو بارەوە زۆرن پلەی تەواتوڕیان هەیە، یەکێک لەوانە ئەو وتەیەی الصادقە خوا لێی ڕازی بێ کە لەبارەی دوو فەرموودەی جیاواز بە یەک دەڵێ. بەرامبەری پێ بکەن لەگەڵ هەواڵی عامەدا، واتە سوننە. جا هەر کات وەک هی ئەوان بوو وازی لێ بهێنن و خۆ ئەگەر پێچەوانەی هەواڵی ئەوان بوو وەری بگرن. هەروەها دەڵێ ئەگەر دوو فەرموودەی جیاوازتان پێ گەیشت ئەوە ئەوەیان وەربگرن کە پێچەوانەی سوننەکانە. هەروەها دەڵێ ئەوە بگرە کە پێچەوانەیە لەگەڵ عاممەدا. وە دەڵێ هەرچی پێچەوانەی عاممەکە بوو ئەوە ڕێنوێیی تێدایە. وە دەڵێ سوێند بەخوا ئێوە لەسەر هیچ شتێک نین کە ئەوان لەسەری بن وە ئەوانیش هەروەها، بۆیە پێچەوانەیان بکەن بەڕاستی ئەوان بەهیچ جۆرێک لەسەر ڕاستی نین. وە دەڵێ سوێند بەخوا خوا چاکە و باشەی نەداوە بەو کەسەی شوێن غەیری ئێمە دەکەوێ، وە هەرکەس لەگەڵماندا بێت ئەوا سەرپێچی دوژمنانی ئێمەی کردووە. وە هەر کەسێکیش هاوڕا بێت لە قسە یا لە کردارێک لەگەڵ دوژمنەکانماندا ئەوە لە ئێمە نیە و ئێمەش لەو نین. وە لە العبد الصالح خوا لێی ڕازی بێت دەڵێت، ئەو فەرموودەیە بگرە کە پێچەوانەی سوننەیە و ئەوەی لەگەڵ بۆچوونی ئەواندا یەکی گرتەوە لێی دوور بکەوە. وە ڕەضا دەڵێ، ئەگەر دوو هەواڵی دژ بە یەکتان پێ گەیشت بڕوانن بزانن کامەیان پێچەوانەی عامەکەیە ئەوە ئەوەیان وەرگرن ئەوەی کە هاوڕای ئەوانە وازی لێ بهێنن. وە دەڵێ، سوێند بە خوا هیچ شتێکی ڕاست و دروستیان بە دەستەوە نەماوە جگە لە ڕووکردنە کەعبە نەبێ. بۆ زانیاری بڕوانە الفصول المهمە لاپەڕە 322 بۆ 326. پاشان الحر العاملی لە دوا ئەم هەواڵانە دەڵێ، ئەوەتا ئەم هەواڵانە لە پلەی تەواتوریش تێپەڕیون، سەیر لەوەیە کە هەندێک لە زانا دوایینەکان پێیان وایە کە ئەم بەڵگەیە واتە سەرپێچی کارێک کە وەک هی سوننەکان وابێت و نادروستی ئەو کارەی هاوڕای کاری ئەوانە، لێرەدا هەواڵی تاکە. وە دەڵێ بزانە ئەم هەواڵانە زۆربەی زۆری ئەو بنەما ئوسوڵیانە پوچەڵ دەکاتەوە کە لە کتێبی عامەکاندا هاتووە. ئەمەش الفصول المهمە لاپەڕە 326 هاتووە. سێیەم، لەگەڵ سوننەکاندا لەسەر هیچ شتێک هاوڕا نین. سەید نیعمەتوڵڵای جەزائیری دەڵێ، ئێمە لەگەڵ سوننەکاندا لەسەر هیچ شتێک هاوڕا و کۆک نین. نە لە بارەی خوا نە لە بارەی پێغەمبەر نە لە بارەی هیچ پێشەوایەک، چونکە ئەوان دەڵێن پەروەردگاریان ئەو خوایەیە کە محمد پێغەمبەریەتی و ئەبو بەکریش جێنشینی و وە ئێمە نە باوڕمان بەو خوایە هەیە و نە بەو پێغەمبەرە، بەڵکو دەڵێین ئەو خوایەی کە جێنشینی پێغەمبەرەکەی ئەبو بەکرە نە ئەو خوایە خوامانە و نە ئەو پێغەمبەرەش. پێغەمبەرمانە. ئەمەش لە، انوار الجزائریە، مجلەی دوو، لاپەڕە 278، باب، نور فی حقیقە الدین الامامیە والعلە التی من اجلها یجب الاخذ بخلاف ما تقوله العامە. زانیاری لەسەر ئەم قسەیە، بەڵام ئەوەی واقیع و بەبەرچاوەوەیە پێچەوانەی ئەو بۆچوونەیە، ئەویش ئەوەیە کە پەروەردگار خوای هەموو جیهانە و محمدیش صلی اللە علیه وسلم پێغەمبەریەتی و ئەبوبەکریش جێنشینی بووە بەسەر هەموو نەتەوەی ئیسلام ئیتر جێنشینایەتیەکەی شەرعی بێت یا نا بەڕاستی ئەو قسەی جەزائیری زۆر ترسناکە چونکە واتای وایە ئەگەر ئەبوبەکر جێنشینی محمد بێت و محمدیش پێغەمبەری خوایە ئەوا سەید جەزائیری نە باوەڕی بەو خوایە هەیە نە بەو پێغەمبەرەش. واقیعیش سەلماندی کە ئەبوبەکر جێنشینی محەمەدە جا شەرعی بێت یا نا، هەتا من جارێکیان باسێکی هاووێنەی ئەمەم ناڕاستەوخۆ لە ئیمام خوئی پرسی ئەویش وتی، هەر کەس قسەی وا بکات بێباوەڕە بە خودا و پێغەمبەرەکەی و ئەهلی بەیت سڵاویان لەسەر. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. ئەم سەرباسەی سەرەوە الصدوق لە علل الشرائعدا کردوویەتیە سەرباسێک و دواتر دەڵێ، ئەبو ئیسحاق الئیرجانی دەڵێ، ئەبو عەبدوڵڵا خوا لێی ڕازی بێت پێی وتم، دەزانی بۆچی ئێوە فەرمانتان پێکراوە کە پێچەوانەی سوننە شت وەربگرن؟ وتم، نازانین. وتی، عەلی هەر دیندارییەکی کردبێت ئیلا سوننەکان پێچەوانەی بوون. تا کارەکەی هەڵبوەشێتەوە دەچوون پرسیاری ئەو شتەیان لە پێشەوای باوەڕداران خوا لێی ڕازی بێت دەکرد کە نەیاندەزانی، جا کاتێ فتوای بۆ دەدان دەچوون پێچەوانەکەیان دەکرد تا سەر لە خەڵکی بشێوێنن، ئەمەش لاپەڕە 531 چاپی ئێران. ئەم پرسیارانە دێنە پێشەوە. وا دابنێین لە باسێکدا حەق بەلای سوننەکانەوە، ئایا پێویستە لەسەرمان کە پێچەوانەی وتەکەی ئەوان بگرین؟ جارێکیان سەید محەمەد باقر الصدر وەڵامی دامەوە و پێی وتم، بەڵێ دەبێت پێچەوانەی بۆچوونی ئەوان بگریت، چونکە ئەم کارە ئەگەرچی هەڵەشە، هێشتا زۆر لەوە ئاسانترە کە هاوڕای بۆچوونیان بین، ئەمە ئەگەر وا دابنێین ئەوان لەو باسەدا لەسەر حەقن. ڕق و چینی شیعە ئەوە نەبێ کە ئەمڕۆ تازە هەبێ و تەنها تایبەتیش نیە بە سوننەکانی سەردەم، بەڵکو ئەم ڕقە ئێجگار قۆڵە کە دەگەڕێتەوە بۆ نەوەکانی یەکەم، مەبەستم سەحابەکانە کە ڕقیان لە هەموویانە جگە لە سیانیان نەبێت ئەوانیش ئەبو ذەڕ، میقداد، سەلمان. کولەینی لە ئەبو جەعفەر دەگێڕێتەوە کە وتویەتی، لە پاش پێغەمبەر، صلی اللە علیه وسلم، خەڵکەکە هەموو هەڵگەڕاوەن، جگە لە سیانیان نەبێ، میقداد بن ئەسوەد، سەلمانی فارسی، ئەبو ذەڕی غیفاری. ئەمەش لە، ڕەوضە الکافی، موجەلەی هەشت لاپەڕە 246، هاتووە. ئەگەر لە جوولەکەکان بپرسین ئایا لە نەتەوەی ئێوەدا باشترین کەستان کێیە؟ دەڵێن هاوەڵانی موسا. وە ئەگەر لە نەساراکان بپرسین باشترین کەس لە نەتەوەی ئێوە کێیە؟ دەڵێن حەوارییەکانی عیسا. وە ئەگەر لە شیعەکان بپرسین بە بۆچوونی ئێوە خراپترین کەس کێیە؟ دەڵێن هاوەڵانی محمد صلی اللە علیه وسلم هاوەڵانی پێغەمبەر لە هەموو کەس زیاتر تووشی جنێو و نەفرین و تانەی شیعەکان بوونەتەوە بە تایبەت ئەبوبەکر و عومەر و عوسمان و عائیشە و حەفسە هەر بۆیە لە پاڕانەوەی دووبتەکەی قوڕەیشدا هاتووە. ئەی خوایە نەفرین بکە لە دوو بتەکەی قوڕەیش واتە ئەبو بەکر و عومەر وە هەردوو تاغوت و هەردوو کچەکانیان عائیشە و حەفسە تا دوایی. ئەم دوعایە بە دەق لە کتێبە باوەڕپێکراوەکانیاندا هەیە وە ئیمام خومەینی هەموو ڕۆژێک لە دوای نوێژی بەیانیان دەیوت. حەمزەی کوڕی محەمەد تەیار دەڵێ، محەمەدی کوڕی ئەبو بەکر لەلای ئەبو عەبدوڵڵا خوا لێی ڕازی بێت بوو. لە ڕۆژێک لە ڕۆژان محەممەدی کوڕی ئەبوبەکر بە پێشەوای باوەڕدارانی دەڵێ، دەستت بێنە با بەیعەتت بدەمێ. ئەویش پێی دەڵێ، بۆ مەگەر بەیعەتت نەداوە؟ محەممەدیش دەڵێ، با ئیتر پێشەوای باوەڕداران دەستی دەهێنێ و محەممەدی کوڕی ئەبوبەکر دەڵێ، شایەتی دەدەم کە تۆ ئەو پێشەوایەی کە گوێڕایەڵیت واجبە. وە باوکم واتە ئەبوبەکر لە ئاگری دۆزەخدایە. ئەمەش. لە رجال الکاشی لاپەڕە 61 هاتووە. لە شەعیبەوە لە ئەبو عەبدوڵڵاوە ڕەزای خوای لێ بێت فەرموویەتی، هەر بنەماڵەیەک لە خۆیان کەسێکی خانەدانی تێدایە و باشترین کەسێکی خانەدان. کە لە بنەماڵەی خراپدا دروست بووبێت محەممەدی کوڕی ئەبوبەکرە، ئەمەش هەر لە ڕیجال الکاشی لاپەڕە 61 هاتووە. سەبارەت بە عومەر ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێت سەید نعمت اللە جەزائیری دەڵێ، عومەر لە دواوە تووشی نەخۆشیەک هاتبوو کە بە هیچ جۆرێک هێور و دانەدەمرکایەوە تەنها بە ئاو و شەهوەتی پیاوان نەبێت، ئەمەش لە انوار النعمائیە مجلەی یەک لاپەڕە 61 ئەم ستەمکارە وا دەڵێ. بزانە لە شاری کاشانی وڵاتی ئێران لە ناوچەیەک کە پێی دەڵێن باغی فین جێگەیەک هەیە وەک شوێنی سەربازی ونبوو لەوێدا گۆڕێکی خەیاڵی دروست کراوە کە گوایە ئەمە هی ئەبو لوئلوئەی فارسی ئاگر پەرستە ئەو کەسەی کە جێنشینی دووەم عومەری کوڕی خەتتابی شەهید کرد ڕەزاو ڕەحمەتی اللە ی لەسەر کە ناوێکیان لێناوە بە عارەبی واتاکەی ئاوایە مرقد بابە شوجاعەدین، گڵکۆی بابە شوجاعەدین، ئەم ناوە لەقەبی ئەبو لوئلوئەیە چونکە عومەڕ بن خەتتابی کوشتووە، جا لەسەر دیواری ئەم شوێنە بە فارسی نووسراوە، مەڕک بڕ ئەبوبەکر، مەڕک بڕ عومەر، مەڕک بڕ عوسمان. واتە مردن بۆ ئەبوبەکر، مردن بۆ عومەر، مردن بۆ عوسمان. ئەم جێگەیە لەلایەن ئێرانیەکانەوە سەردان دەکرێت و خەڵکی دێن بۆ زیارەتی و ماڵ و بەخشین و جۆرەها سامانی تێدەخەن. من ئەم جێگەیەم بە چاوی خۆم بینیوە. و وەزارەتی ئیرشادی ئێرانی هەستاوە بە فراوانکردن و نوێکردنەوەی و لەسەروو ئەمانەشەوە وێنەی ئەو جێگەیەیان خستۆتە سەر ئەو کارتانەی کە بۆ نامە نووسین بەکار دەهێندرێت. کوڵەینی لە ئەبو جەعفەر خوا لێی ڕازی بێت دەگێڕێتەوە کە وتوویەتی، هەردوو شەیخەین واتە ئەبوبەکر و عومەڕ بەبێ تەوبە لە دونیا دەرچوون و باسی ئەو شتانەی خۆیان نەکردووە کە بەرامبەر پێشەوای باوەڕداران کردبوویان نەعلەتی خوا و فریشتەکان و هەموو خەڵکیان لەسەر بێت ئەمەش لە ڕەوضە الکافی مجلەی هەشت لاپەڕە 246 هاتووە. عەلی بن یونس البیاضی دەڵێ، عوسمان خەڵکی لە دواوە لە گەڵیا ڕایان دەبوارد و کەسێکی سەرژنانی بوو، ئەمەش لە الصراط المستقیم مجلەی دوو لاپەڕە سی ئەم لادەر و لە خوا دوورە وا دەڵێ. دەربارەی عائیشەش ئیبن ڕەجەب البرسی دەڵێ، عائیشە 40 دیناری بە خیانەت و ناپاکی کۆ کردبۆوە، ئەمەش لە مشارف الانوار الیقین لاپەڕە 86 هاتووە. جا من دەپرسم ئەگەر ئەم سێ جێنشینە حاڵیان ئاوەها بووبێ بۆچی پێشەوای باوڕداران خوا لێی ڕازی بێت بەیعەتی دانێ؟ بۆچی بە درێژایی دەسەڵاتی هەرسێکیان وەزیر و یارمەتی دەریان بوو؟ ئایا لێیان دەترسا؟ پەنا بەخوا لە شتی وا. باشە ئەگەر عومەر لە دواوە تووشی ئەو دەردە بووبێ کە ئاوی پیاوان نەبوایە دانەدەمرکایەوە وەک نیعمەتوڵڵای جەزائیری شەیتان دەڵێ، باشە چۆن پێشەوای باوڕداران عەلی خوا لێی ڕازی بێت ئوم کەلثومی کچی لێ مارە کرد؟ ئایا ئەم نەخۆشیە لە پێشەوای باوڕداران پەنهان بوو؟ ئێستا سەید نیعمەتوڵڵای جەزائیری کەشفی کردووە، بەڕاستی ئەم بابەتە زۆر بیرکردنەوەی ناوێت. لە نەزانی و کەم عەقڵی و کەم بینینی و ڕق و کینەی نیعمەتوڵڵای جەزائیری هیچ شتێکی تر نافامرێ زیاتر لەوە. ئەلکوڵەینی دەگێڕێتەوە هەموو خەڵکی زۆڵن یا لە ئافرەتی بەد ڕەوشت لە دایک بوون جگە لە لایەنگرانی ئێمە نەبێ ئەمەش لە ڕەوضە الکافی مجەلەی هەشت لاپەڕە 135. هەر بۆیە شیعەکان خوێن و ماڵی سوننەکانیان حەڵاڵ کردووە. داود بن فەرقەد دەڵێ، بە ئەبو عەبدوڵڵام وت ڕەزای خوای لێ بێت، سەبارەت بە کوشتنی ناسیبەکان دەڵێی چی؟ وتی، خوێنیان حەڵاڵە، بەڵام ئاگادارت دەکەمەوە هەر کات توانیت دیوارێک بڕوخێنی بەسەر سوننیەکدا یا لە ئاودا بیخنکێنی تا شایەتیت لەسەر نەدا بیکە، ئەمەش لە وسائل الشیعە مجەلەی 18 لاپەڕە 463 و لە بحار الانوار مجەلەی 27 لاپەڕە 231 هاتووە. ئیمام خومەینی لەسەر ئەم قسەیە بەم جۆرە دەڵێ، ئەگەر توانیت ماڵەکەی ببەیت بیبە و پێنجیەکی ماڵەکەی بۆ ئێمە بنێرە. سەید نیعمەتوڵڵای جەزائیری دەڵێ، عەلی بن یەقتین کە وەزیری ڕەشید بوو، دەستەیەکی لە ئەوانەی سەرپێچیان دەکرد لە زینداندا کۆ کردەوە و فەرمانی دا، سەقفی زیندانەکەیان بەسەردا ڕووخاندن و هەموویان مردن، ژمارەیان 500 کەس دەبوون. ئەمەش لە الانوار. النعمانیە مجلەی سێ لاپەڕە 308 هیناویەتی. کتێبەکانی مێژوو باسی ئەو کاتەمان بۆ دەکەن کاتێ هۆلاکۆ چووە ناو بەغدادەوە گەورەترین کوشتوبڕی ئەنجامدا بە جۆرێک ڕووباری دیجلە لەبەر خوێنی کوژراوانی سوننەکان سوور بووبوو. ڕووبارێک لە خوێن. جارێک شین بوو لەبەر زۆری ئەو هەموو کتێبەی خرایە ناو دیجلەوە هەموو ئەمانە بەهۆی دوو وەزیرەکەوە بوو، قەسیر الطوسی و محمد بن العلقمی، کە دوو وەزیری خەلیفەی عەباسیەکان بوون، ئەم دووانە شیعە بوون. لە نێوان ئەمان و هۆلاکۆدا چەندین نامە گۆڕینەوەی نهێنی هەبوو. تا توانیان هۆلاکۆ ڕازی بکەن بێتە ناو بەغدادەوە دەسەڵاتی ئەو خەلافەتە بڕوخێنێ کە ئەمان وەزیر بوون تێیدا ئەگەرچی ئەمان دەستیان زۆر ئەڕۆیشت بەڵام بەو خەلافەتە ڕازی نەبوون چونکە لەسەر پەیڕەوی ئەهلی سوننە بوو. هۆلاکۆ هاتە بەغدا و خەلافەتی عەباسی ڕوخاند ئیتر ئەوەندەی نەبرد ئەم دوانە بوونە وەزیری هۆلاکۆ مەعلومیشە کە هۆلاکۆ بت پەرست بوو. لەگەڵ ئەمەشدا کەچی ئیمام خومەینی ئەو کارەی ئەو دوانە کردیان بە گەورەترین خزمەت بۆ دینی ئیسلامی دادەنا و گەلێ لێی ڕازی بوو. ئەم باسەش با وتەیەکی گشتی و هەمەلایەنە کۆتایی پێ دێنم کە ئەویش وتەی سەید نیعمەتوڵڵای جەزائیریە لەبارەی حوکمی نەواسیبەکان نەعلەتی خوای لێدا دەڵێ. ئەوان کافرن. پیس و گڵاون، بە یەکدەنگی هەموو زایانایانی شیعەی ئیمامی ئەوان لە جولەکە و گاوڕ خراپترن. یەکێک لە نیشانەکانی ئەمانە ئەوەیە لە پێشەوایەتیدا غەیری عەلی پێش بخات بەسەر عەلیدا، ئەمەش لە الانوار النعمانیە لاپەڕە 206 بۆ 207 هاتووە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. حوکمی شیعەکان بەسەر سوننەکاندا بە پوختی بەم جۆرەیە، لاپەڕە 139. سوننەکان گڵاو و کافر و پیسن، لە جوولەکە و گاوڕ خراپترن، نەوەی زۆڵ و بەدڕەوشتەکانن، کوشتنیان و بردنی ماڵیان پێویست و ڕەوایە، لە هیچ شتێکدا لەگەڵیاندا یەکناگرینەوە نە لە خوا نە لە پێغەمبەر نە لە پێشەوادا بە هیچ جۆرێک دروست نیە نە لە قسەکردن نە لە کرداردا هاوڕێیان بکرێت پێویستە نەفرین و جنێویان پێ بدرێت بەتایبەت نەوەی یەکەم ئەوانەی کە خوا لە قورئاندا وەسفیان دەکات ئەوانەی شانبەشانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە بانگەواز و جیهاددا لەگەڵیدا بوون. ئەگەر نا تخوا پێم بڵێ ئەوانەی کە لەگەڵ پێغەمبەر صلی اللە علیه وسلم کە لە هەموو جەنگ و جیهادەکانیدا لەگەڵیدا بەرامبەر بێباوەڕان بوون کێ بوون؟ بەشداری ئەوان لەو جەنگانەدا هەمووی بەڵگەی ڕاستی باوڕ و جیهادیان دەردەخات بۆیە بەهیچ جۆرێک گوێ بەو قسانە مەدە کە زاناکانمان دەیکەن. پاش کۆتایی هاتنی دەسەڵاتی بنەماڵەی پەهلەوییەکان و هاتنە پێشی شۆڕشی ئیسلامی و گرتنە دەستی کارەکان بە دەست ئیمام خومەینیەوە، ئیتر دەبوو زانایانی شیعە بچن بۆ سەردان و پیرۆزبایی لێکردنی بەهۆی ئەو سەرکەوتنە گەورەیە و دروست بوونی یەکەم دەوڵەتی شیعەکان لە سەردەمی نوێدا کە فەقیه و زانایان حوکمی دەکەن. جا لە هەموو کەس زیاتر پێویست بوو لە سەرم کە بچم بۆ لای بۆ پیرۆزبایی لەبەر ئەو پێوەندیە بەهێزەی هەمبوو لەگەڵیدا پاش مانگ و نیوێک یا زیاتر لە هاتنەوەی ئیمام بۆ تاران لە تاراوگە لە پاریس چووم بۆ ئێران. کە چووم زۆر بەخێرهاتنی کردم، من بە جیا لە نوێنەرانی زانایانی شیعەی عێراق سەردانم کرد، لە دانیشتنێکی تایبەتدا پێی وتم. سەید حوسێن، کاتی ئەوە هاتووە ئامۆژگارییەکانی پێشەوایان جێبەجێ بکرێ، خوێنی نەواسیبەکان بڕێژین و منداڵەکانیان بکوژین و ئافرەتەکانیشیان ببەین بە تاڵانی، کەسیان لە سزا ڕزگاریان نەبێت و ماڵ و سامانیشیان تەنها بۆ لایەنگرانی ئەهلی بەیت بێت. وە مەککە و مەدینە لەسەر ڕووی زەوی نەهێڵین، چونکە ئەم دوو شارە بۆتە جێگەی وەهابیەکان وە پێویستە کەربەلا زەوی پیرۆزی خودا ببێتە ڕووگەی نوێژی خەڵکی، بەمە خەوی پێشەوایان سڵاویان لەسەر دێنە دی، ئەوە ئەو دەوڵەتەی کە چەندین ساڵە بۆی تێدەکۆشین دروست بوو، ئیتر تەنها جێبەجێ کردنەکە ماوە، تێبینیەک، بزانە ڕق و چینی شیعەکان بۆ سوننەکان بێ هاوتایە، هەر بۆیە زاناکانمان ڕێگەیان داوە درۆ بکرێ بەدەم سوننەوە و درۆ بوختان بدرێتە پاڵیان و بە شتی خراپ وەسف بکرێن. بەڕاستی ئێستا شیعە بە چاوێکی زۆر ڕقاویەوە دەڕواننە سوننەکان لەسەر ئەو فتوا و ئاڕاستانەی کە لە سەرچاوە بەرزەکانەوە دەردەکرێت. تەوجیهات و فتوا دەرچووە بۆ شیعەکان کە خۆیان بخزێننە ناو دام و دەزگاکانی دەوڵەتەوەو بەتایبەت ئەوانەی گرنگن. وەک سوپا و ئاسایش و هەواڵگری و ئەو شوێنانەی کە گرنگن، ئەمە جگە لە ڕیزەکانی حیزب، هەموو لایەک بە خۆڕاگرییەکی زۆرەوە چاوەڕێی کاتژمێری سفر دەکەن بۆ بانگەشەی جیهاد و لەناوبردنی سوننەکان، بە جۆرێک کە تەواوی شیعەکان وا دەزانن بەم کارەیان خزمەتێک دەکەن بە ئەهلی بەیت سڵاویان لەسەر. ئیتر نازانن ئەوانەی هانیان دەدەن لە پشتی پەردەوە کار دەکەن کە لە باسی داهاتوودا ئاماژەی پێ دەکەین. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. شوێنەوار و لایەنی دەرەکی و بێگانە لە دروستکردنی بیری شیعەگەریدا، لاپەڕە 142. لە باسی یەکەمدا باسمان لە ڕۆڵی عەبدوڵڵا بن سەبەء کرد لە دروستبوونی شیعەدا، کە ئەمە ڕاستیەکەیە هەموو شیعە خۆی لێ بێئاگا کردووە بە خوێندەوار و نەخوێندەوارەوە. زۆرم بیر لەو باسە کردەوە بە درێژایی چەندین ساڵ، پاشان بۆم دەرکەوت هەروەک بۆ کەسانی غەیری منیش دەرکەوت کە کەسانێک هەن ڕۆڵی ئێجگار زیان بەخشیان هەیە لە دروستکردنی چەندین بیر و باوەڕی پوچ و بیری خراپ لە بەرەو شیعەگەریەتیدا. مانەوەی من ئەم هەموو ماوە زۆرە لە حەوزەی عیلمی نەجەف کە بە پێشەنگی هەموو حەوزەکانی تر دادەنرێت، ئاگادار بوونم بوو بە سەرچاوە گەورەکان، وای لێکردم کە لەسەر چەندین ڕاستی ئیست و هەڵوێست وەربگرم کە زۆر ترسناکە و زۆرێک لێی بێ ئاگان یان خۆیانی لێ بێ ئاگا دەکەن. چەندین کەسایەتی گومانلێکراو لەلام ئاشکرا بوون کە ڕۆڵی گەورەیان هەبوو لە لادانی پەیڕەوی شیعەدا. تاکو گەیشتە ئەمڕۆ ئەوەی خەڵکی کوفە لە بەرامبەر ئەهلی بەیتدا خوایان لێ ڕازی بێت کردیان و ناپاکیان بەرامبەر کردن وەک ڕابورد لە پێشەوە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی ئەو کەسانەی ئاوەهایان کرد کەسانێک بوون خۆیان لە ژێر پەردەی شیعەگەری و دۆستایەتی کردن بۆ ئەهلی بەیت شاردبۆوە. ناوی چەند زانایەکی شیعە. یەکەم، هیشام بن الحکم. ئەم پیاوە کە لە صحاح الثمانیە و شوێنی تر فەرموودەی هەیە، هیشام بوو کە بووە هۆی زیندانی کردنی ئیمام کاظم و پاشان کوشتنی. لە کتێبی رجال الکاشی دا هاتووە کە هیشام بن الحکم گومڕا و سەرلێشێواوە. بەشداری کردووە لە ڕژانی خوێنی ئەبولحەسەن خوا لێی ڕازی بێت. ئەمەش لە لاپەڕە 229 هاتووە. هیشام بە ئەبولحەسەن ڕەزای خوای لێ بێت دەڵێ، ئامۆژگاریم بکە. ئەویش دەڵێ، ئامۆژگاریت دەکەم کە لە خوا بترسە لە ڕشتنی خوێنم. ئەمەش لە ڕیجال الکاشی لاپەڕە 226. جارێک ئەبولحەسەن خوا لێی ڕازی بێت داوای لێ دەکات قسە نەکات، ئەویش مانگێک قسە ناکات. پاشان دەگەڕێتەوە و ئەبولحەسەن پێی دەڵێ ئەی هیشام پێت خۆشە بەشدار بیت لە ڕشتنی خوێنی کەسێکدا؟ دەڵێ نەخێر. پێی دەڵێ ئەی دەڵێی چی ئەگەر بەشدار بی لە ڕشتنی خوێنی مندا؟ ئەگەر بێدەنگ بیت ئەوە چاکە، گەرنا ئیتر کوشتنە. ئیتر ئەوەبوو هەر بێدەنگ نەبوو بەردەوام قسەی دەکرد تا ئەوەبوو کە ڕوویدا، ئەمەش لە رجال الکاشی لاپەڕە 231 هاتووە. دەکرێ پیاوێکی وا دڵسۆز بۆ ئەهلی بەیت ببێتە هۆی کوشتنی ئەم پێشەوایە خوا لێی ڕازی بێت، لەگەڵمدا ئەم دەقانە گوێ بگرە یان بخوێنەرەوە. محمد بن فەرج الرخەجی دەڵێ. نامەیەکم نووسی بۆ ئەبولحەسەن خوا لێی ڕازی بێت، پرسیاری ئەوەم لێ کرد کە هیشام بن الحەکەم لە بارەی ئەو قسەیەی کە دەڵێ خوا لاشەیە و ئەوەی کە هیشام بن سانم الجوالقی ئەیڵێ کە گوایە خوا وێنەیە، ئەویش بۆی نووسی واز بهێنە لە سەرسامی سەرسامەکان، پەنا بگرە بە خوا لە شەیتانی دوور لە سۆزی ڕەحمان، ئەو قسەیە وانیە کە دەیڵێن هەردوو هیشام. اصول الکافی مجلەی یەک لاپەڕە 105، بحار الانوار مجلەی سێ لاپەڕە 288 و لە الفصول المهمە لاپەڕە 51 هاتووە. ئیبراهیم بن محمد الخەڕاز و محمد بن الحەسەن دەڵێن، چووینە ژوورەوە بۆ لای ابو الحسن ڕەضا خوا لێی ڕازی بێت ئەوەی بۆ گێڕاینەوە کە محمد پەروەردگاری بینیوە لەسەر شێوەی لاوێکی تەمەن 33 ساڵ، هەردوو قاچی لە نێو سەوزاییا بووە و پێمان وت، هیشام بن الحەکەم و صاحب الطاق المیثمی دەڵێن، خوا ناوچی بۆشە ئیتر ئەوەی تری بێ گیانە. ئەمەش لە اصول الکافی بەرگی یەک لاپەڕە 101 و لە بحار الانوار بەرگی چوار لاپەڕە 40. ئایا ژیری ئەوە قەبووڵ دەکات کە خوا لەسەر شێوەی لاوێکی تەمەن 33 ساڵیدا بێ و. تا ناوچی بۆش بێ؟ بەڕاستی ئەم قسەیە ڕێک لە قسەی جولەکە دەچێت کە لە تەوڕاتدا لە سفر التکوین دا باس لە خوا دەکات کە بریتیە لە کەسێکی زەبەلاح ئەمە بە دەق باس کراوە لە تەوڕاتەکەیاندا. ئەمانە هەمووی دەست و دروستکراوی جولەکەیە کە لەسەر دەستی هیشام بن الحەکەم هاتۆتە نێو بیری شیعەوە، ئەو کەسەی کە بووە هۆکار و هاوبەش لە کوژرانی ئیمام کاظم ڕەزای خوای لێ بێت، وە هەروەها دەستی کەسانی وەک هیشام بن سالم و شیطان الطاق و عەلی بن ئیسماعیل المیثەمی خاوەنی کتێبی الامامەیە، خۆ ئەگەر بەناو کتێبە متمانەکانی خۆماندا بڕوانین، وەک کتێبی، الصحاح الثمانیە، و ئەوانی تر دەبینین فەرموودەکانی ئەمانە لە پێشی پێشەوەن. دووەم، زرارە بن ئەعین، شێخ الطوسی دەڵێ، زرارە لە خێزانێکی گاوڕ بووە، باپیری ناوی سنسەن وتراویشە ناوی سبسن بووە، ڕاهیبێکی گاوڕ بووە، باوکیشی کۆیلەیەکی ڕۆمی بووە، کۆیلەی پیاوێک بووە لە خێڵی شیبان، ئەمەش لە، الفهرست، لاپەڕە 104 هاتووە. زارا ئەو کەسەیە کە دەڵێ پرسیاری تەشەهود و تەحیاتم لە ئەبو عەبدوڵڵا کرد تا دەگاتە ئەوەی کە دەڵێ کاتێ لای ئەبو عەبدوڵڵا هاتە دەرەوە جرتێکم بۆ ڕیشی لێدا و وتم قەت ئەو کەسە سەرفراز نابێت ئەمەش لە، رجال الکاشی، لاپەڕە 42 هاتووە. وە زارە دەڵێ، سوێند بە خوا ئەگەر هەموو ئەو شتانەی کە لە ئەبو عەبدوڵڵام بیستووە بیگێڕمەوە ئەوا زەکەری پیاوان هەڵدەستا لەسەر تەختەدار. ئەمەش لە، رجال الکاشی، لاپەڕە 123 هاتووە. ئیبن سەکان دەڵێ، بیستم زارەڕە دەیوت، خوا ڕەحم بە باوکی جەعفەر بکا. بەڵام جەعفەر خۆی بە ڕاستی گرێیەک هەیە لە دڵما لە بەرامبەری، پێم وت چی وا لە زرارە دەکات کە وابێ؟ وتی ئەوەی وام لێ دەکات ئەوەیە کە ئەبو عەبدوڵڵا هەموو ئەو شتانەی کە بووبنە مایەی تەریقی جەعفەر باسی کردبوو. ئەمەش لە ڕیجال الکاشی لاپەڕە 131 هاتووە. ئێستاش هەندێک ڕوونکردنەوە لەسەر ئەم قسانەی سەرەوە. یەکەم، کەسێک جرت لێدا بە ڕیشی ئەبو عەبدوڵڵا دا خوا لێی ڕازی بێت وە بڵێ قەت سەرفراز نابێ بێگومان ئەو کەسە نابێ موسڵمان بێ و دڵسۆزی ئەهلی بەیت بێت سڵاویان لەسەر. دووەم، ئەمە تۆمەتبارکردنی ئەبو عەبدوڵڵایە مەبەست ئەوەیە کە ئەبو عەبدوڵڵا شتی وەهای باس کردووە کە ئارەزووی پیاوان دەبزوێنێ بەجۆرێک لەکاتی بیستنیدا خۆیان پێڕاناگیرێت وە شەهوەتی خۆیان خاڵی دەکەنەوە ئەگەر لەسەر تەختە دارێکیش بێت. ئێستاش دەگەڕێینەوە سەر باسەکەی خۆمان. هەر بۆیە ئەبو عەبدوڵڵا لە بارەی زرارەوە دەڵێ، لعن اللە زرارە، نەفرینی خوا لە زرارە. عەبدوڵڵا خوا لێی ڕازی بێت دەڵێ، ئەی خوایە ئەگەر دۆزەخ بە ئەندازەی قاپێکیش بێت ئەوا بۆ بنەماڵەی ئەعین بن سنسنی فراوان بکە. ئەمەش لە رجال الکاشی 133 هاتووە. هەروەها ئەبو عەبدوڵڵا دەڵێ نەفرینی خوا لە بەرید، نەفرینی خوا لە زرارە، وە دەڵێ زرارە نامرێت ئیلا بە سەرگەردانی نەبێت، نەفرینی خوای لێ بێت، ئەمەش لە رجال الکاشی لاپەڕە 134 هاتووە. وە دەڵێ زرارە بن ئەعین سوێند بە خوا لەو کەسانەیە کە خوا لە بارەیانەوە دەفەرموێ. وقدمنا إلی ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. سوڕەتی فورقان ئایەتی 23. واتە، ئێمە بەرەو کاری تاوانباران دەچین کە ئەنجامیان داوە وەک تۆز دەیبەین بە هەوادا. ئەمەش لە هەمان کتێبی پێشوو لاپەڕە 136 هاتووە. وە دەڵێ هەندێ کەس باوڕ دەخوازن پاشان لێیان دەسەنرێتەوە، ئەوانە لە دواڕۆژدا پێیان دەودرێت، الماعرون، وە زەرارە بن ئەعیون یەکێکە لەو کەسانە. هەمان سەرچاوەی پێشوو لاپەڕە 141. وە دەڵێ ئەگەر نەخۆش کەوت سەردانی مەکە، ئەگەر مرد بەشداری تەرمەکەی مەکە، پێی وترا زرارەت مەبەستە. وتی بەڵێ زرارە لە جولەکە و گاور خراپترە، لەو کەسەش خراپترە کە دەڵێ سێ خوا هەیە و خوا سێهەمینیانە، بەڕاستی خوا زرارەی سەرەوخوار کردۆتەوە، زرارە گومانی لە پێشەوایەتی مندا هەیە، بەڵام من بەخشیومە بە خوا، هەمان سەرچاوەی پێشوو لاپەڕە 138. بە گشتی سەرچاوەکانمان و وتەی زانایانمان دەڵێین قسەکانی ئەبو عەبدوڵڵا بۆ زرارە چاوبەست بووە، بەڵام ئەمە بە ڕاستی بێ بنەمایە. دەی ئەگەر قسەکانی ئەبو عەبدوڵڵا بۆ چاوبەست بووبێ ئەی قسە و توانجەکانی زرارە لە ئەبو عەبدوڵڵا؟ چی دەگەێنێت؟ جا ئەگەر زرارە لە خێزانێکی گاوڕ بووبێ و گومانی لە پێشەوایەتی ئەبو عەبدوڵڵا دا هەبووبێ و ئەو کەسەش بووبێ کە جرت بە ڕیشی ئەبو عەبدوڵڵا بکا و پێی وتبێ قەت سەرفراز نابێ ئیتر چی لە کەسێکی ئاوەها چاوەڕوان دەکرێ کە پێشکەشی بکات بۆ ئیسلام؟ کتێبی فەرموودەکانی ئێمە پڕپڕن لە قسەکانی زرارە، لە ناوەڕینەکاندا لە پلەی پێشەوەن. ئەو کەسەی درۆ هەڵدەبەستێت بەدەم ئەهلی بەیت و شتی وەهای خستۆتە ناو دین کە کەس نەیتوانیوە شتی وەها بکات وەک ئەبو عەبدوڵڵا دەڵێ هەر کەسێک بگەڕێتەوە سەر سەرچاوەکانمان بەڕاستی ئەم قسەی بۆ دەردەکەوێ. هەروەها بەریدیش کە هیچی کەم نەبووە لە زرارە هەتا ئەبو عەبدوڵڵا خوا لێی ڕازی بێت نەفرینی لە هەردووکیان کردووە. سێیەم، ئەبو بەسیر لەیث بن البختری. ئەبولبەسیر ئەو کەسەیە کە بێ ئەدەبی کرد لە خزمەت ئەبولحەسەن موسا الکاظم خوا لێی ڕازی بێت کاتێ پرسیار لە ئیمام موسای کاظم کرا خوا لێی ڕازی بێت لەبارەی پیاوێکەوە ئافرەتێک بخوازێت کە ئەو ئافرەتە لە هەمان کاتدا مێردی تری هەبێ چی لەسەر ئافرەتەکەیە بەڵام پیاوەکە نەزانێ ئافرەتەکە مێردی تری هەیە. ئەبولحەسەن دەڵێ، دەبێ ژنەکە بەردباران بکرێ، بەڵام ئەگەر پیاوەکە نەیزانی مێردی تری نییە هیچی لەسەر نییە. ئیتر ئەبولبەسیر دەکێشێ بەسەر سینگی ئەبولحەسەندا بەجۆرێک کە شوێنەواری پیاکێشانەکە لەسەر سینگی دەردەکەوێت و بە ئەبولحەسەن دەڵێ پێموایە هێشتا هاوڕێکەمان زانستی تەواو نییە. ئەمەش لە ڕیجال الکاشی لاپەڕە 154 هاتووە. واتە ئیمام کاظم خوا لێی ڕازی بێت تاوانبار دەکات بەوەی کە زانستی کەمە، تا جارێکیان ئەبو بەسیر و ئیبن ئەبو العیفور لەبارەی دنیاوە قسە دەکەن، ئەبو بەسیر دەڵێ هاوەڵەکەتان مەبەستی ئەبو الحەسەنە کە ئەگەر دنیای چنگ بکەوتایە ئەوا دنیای هەڵدەبژارد و پاشان ئەبو بەسیر لەهۆش خۆی دەچێ. سەگێک دێت دەیەوێت میز بکات بە ئەبو بەسیردا، حەماد بن عوسمان دەچێ بۆ ئەوەی دەری بکات، بەڵام ئیبن ئەبولیەعفور دەڵێ، وازی لێ بێنە، ئیتر سەگەکە دێت و میز دەکاتە ناو هەردوو گوێی ئەبو بەسیڕەوە، ئەمەش لە ڕیجال الکاشی لاپەڕە 154 هاتووە. واتای ئەم قسەیەی ئەوە دەگەیەنێت کە ئەبو عەبدوڵڵا حەزی لە دونیا کردووە و باوی دونیای داوە بەسەر دواڕۆژدا، بەڵام خوا تۆڵەی لێ سەندەوە بەوەی کە سەگێکی نارد میزی کردە هەردوو گوێیەوە، لە بەرامبەر ئەم قسانەی کە بە ئەبو عەبدوڵڵای وتبوو، حەماد بن الناب دەڵێ، جارێک ئەبو بەسیر لەبەر دەرگای ماڵی ئەبو عەبدوڵڵا دانیشت تا مۆڵەتی بدا، بەڵام ئەبو عەبدوڵڵا مۆڵەتی نەدا، ئەبو بەسیریش دەڵێ، ئەگەر سینییەک خواردنمان پێ بوایە مۆڵەتی دەداین بچینە ژوورەوە، ئیتر سەگێک دێت هەڵدەزنێ و میز دەکات بە دەم و چاوی ئەبو بەسیردا، ئەبو بەسیریش دەڵێ ئۆف ئۆف ئەوە چییە؟ ئەبو بەسیر پیاوێکی نابینا بووە و چاوی نەیبیناوە، جا ئەوەی تەنیشتیەوە پێی دەڵێ ئەوە سەگێکە میزی کرد بە دەم و چاوتا. ئەمەش لە هەمان سەرچاوەی پێشوو لاپەڕە 155 هاتووە. لەم قسەیەشدا دەردەکەوێ کە ئەبو عەبدوڵڵا تاوانبار دەکات بەوەی کە حەزی لە خواردنی خۆشە، بە جۆرێ کە هەر کەس سینییەک خواردنی پێ نەبێ ماوەی نادات بچێتە ژوورەوە، بەڵام خوای گەورە سزای ئەبو بەسیڕی دا و سەگێکی نارد تا میز بکات بە دەم و چاویدا. ئەبو بەسیر کەسێک بووە لەبارەی ڕەوشتەوە متمانەی بەخۆی نەبووە، ئەوەتا خۆی شایەتی لەسەر خۆی دەدات و دەڵێ، من ئافرەتێکم فێری قورئان دەکرد، کەمێک سوعبەتیشم لەگەڵ دەکرد، وە دەڵێ، ئەو ئافرەتە هات بۆ لای ئەبو جەعفەر شکاتی کرد، ئەبو جەعفەریش پێی وتم ئەبو بەسیر چیت بەو ئافرەتە وتووە؟ وتم دەستم هێناوە و دەم و چاوی دەشارێتەوە. ئەبو جەعفەریش بە ئافرەتەکە دەڵێ مەچۆرەرەوە بەلایدا، ئەمەش لە رجال الکاشی لاپەڕە 154 هاتووە. ئەبو بەسیر بە مەبەستی یاری و گاڵتە دەستی بردووە بۆ چەند جێگەیەکی جەستەی ئافرەتەکە لە کاتێکدا کە قورئانی فێر کردووە، ئەبو بەسیر کەسێک بووە شتی تێکەڵ و پێکەڵ کردووە. محەمەد بن مەسعود دەڵێ، لەبارەی ئەبو بەسیرەوە پرسیارم لە عەلی بن حەسەن کرد، ئەویش وتی، ئەبو بەسیر کەسناو کینەکەی ئەبو محەمەدە، ئازادکراوی بەنی ئەسەدە، کابرایەکی نابینا بووە. پرسیم، تۆمەتبارە بەوەی کە ڕوو چووبێ و زیادەڕەوی هەبووبێ؟ وتی، نەخێر، بەڵام کەسێک بووە تێکەڵ و پێکەڵی هەبووە. ئەمەش لە ڕیجال الکاشی، لاپەڕە 154، هاتووە. دەی ئەو کەسە لە فەرموودەکاندا فەرموودەی زۆرە، سەیر لەوەیە کەسێک ئاوا شت تێکەڵ بکات ئیتر ئەبێت چ تێکەڵێک بکاتە نێو دینەوە. چوارەم. زاناکانی تەبەڕستان. لە تەبەڕستان دەستەیەک سەریان هەڵدا بە ناو شارەزا لە زانستدا، بەڵام ئەوانە لەو جۆرە کەسانە بوون کە دزەیان کردبووە ناو شیعەوە بە مەبەستی خراپەکاری و تێکدان، گومان لەوەدا نییە کە ئەوەی شایەتی لەسەر خودی مرۆڤ دەدا کار و کردەوەکانیەتی، جا ئەگەر چاکە و باشەی لەپاش بەجێما ئەوە بەڵگەیە لەسەر هەڵسوکەوت و ڕەوشت جوانی و بیر و باوڕی چاکی و کاتی پەنهانی ئەو کەسە، دیارە پێچەوانەکەشی بەڵگەیە لەسەر خراپی هەڵسوکەوت جا لە ڕەوشتدا بێ یا لە بیر و باوڕ. بەڵگەشە لەسەر خراپی ناوەوە و کارە پەنهانەکانی. هەندێ لە زاناکانی تەبەڕستان چەند کارێکیان لە پاش بەجێ ماوە کە بەڕاستی گومان و دوودڵی لە کەسایەتیاندا دروست دەکات. ئێمە تەنها سیان لەو کەسانەی کە زۆر بەناوبانگن باس دەکەین کە لە تەبەڕستان دا هەڵکەوتوون. یەکەم، میرزا حوسێن بن تەقی النور التبرسی، خاوەنی کتێبی، فصل الخطاب فی اثبات تعریف کتاب رب الارباب، لەم کتێبەدا زیاد لە 2000 گێڕانەوەی لە کتێبەکانی شیعەوە هێناوە و لەو کتێبەدا دایناوە کە گوایە ئەمانە هەمووی باس لە تێکدان و دەستکاری کردنی قورئان دەردەخەن و وتە و قسەی زانا و موجتەهیدەکانی تێدا کۆکردۆتەوە کە بەڕاستی ئەم کتێبە خاڵ و نیشانەیەکی شەرمەزاریە بەناوچاوانی هەموو شیعەیەکەوە. جولەکە و گاوڕەکان دەڵێن قورئان دەسکاری و گۆڕانی تێدا کراوە، جا دەبێ جیاوازی قسەی نێوان ئەوان و تەبڕسی چی بێ؟ ئایا کەسێک خۆی بە موسوڵمان بزانێ و شایەتی بدات کە قورئان خوا ناردوویەتی و خۆشی پەیمانی پاراستنی داوە دەگونجێ شایەدی بدا کە قورئان گۆڕاوە و دەسکاری تێدا کراوە؟ دووەم، ئەحمەد بن عەلی بن ئەبی تاڵب التەبڕسی. بۆ زانیاری لەسەر ئەمە بۆیە ئەم ناوەی لە خۆی ناوە تا بتوانێ زیاتر ژەهر و نیازە خراپەکانی بڵاو بکاتەوە ئەگەرنا کەسی وا شیاوی ئەو جۆرە ناوە نیە کە خۆی بچوێنێ بە پێشەوای باوەڕداران مەعلومە ئەم کەسە بنچەی نەزانراوە و کەس لە ژیانی ئاگادار نیە. ئەحمەد بن عەلی بن ئەبی تاڵب التەبرسی خاوەنی کتێبی، الاحتجاج، لەم کتێبەدا چەندین گێڕانەوەی هێناوە لەسەر دەستکاری کردنی قورئان، هەروەها باسی پەیوەندی نێوان پێشەوای باوەڕداران عەلی و هاوەڵان کە زۆر پەیوەندیان خراپ بووە و ئەم گێڕانەوانەش بووە هۆی لێکترازانی یەکپارچەیی موسوڵمانان و هەرکەس ئەم کتێبە بخوێنێتەوە دەزانێ کە دانارەکەی مەبەستی پاک نەبووە. سێیەم، فضل بن الحسن التبرسی، خاوەنی کتێبی، مجمع البیان فی تفسیر القرآن، ئەو تەفسیرەی کە پڕ پڕە لە هەڵە و لێکدانەوەی نادروست و ڕاڤەی ئەوەندە بێ واتا کە لەگەڵ سادەترین یاساکانی تەفسیردا یەکناگرێتەوە. بەڕاستی ناوچەی تەبەڕستان و ئەو ناوچانەی دەوروبەری پڕە لە جوولەکەی خەزەر، ئەم تەبەڕستانیانە جوولەکەن و لەژێر پەردەی ئیسلامدا خۆیان حەشار داوە. کتێبەکانیان یەکێکە لە گەورەترین ئەو کتێبانەی کە تانە لە دینی ئیسلام دەدا بە جۆرێک ئەگەر بەراورد بکەین لە نێوان کتێبی فصل الخطاب و دانراوی ڕۆژهەڵاتناسەکان ئەوانەی کە تانەیان داوە لە ئیسلام دەبینین کتێبی فصل الخطاب لە دانراوەکانی ئەو ڕۆژهەڵاتناسانە خراپتر تانەی داوە لە ئیسلام. بەهەمان شێوە دانراوی ئەوانی تریش هەروەها. جارێک یەکێک لە مامۆستاکانی حەوزەی شاری نەجەف مرد. منیش لەبەر خوا لاشەکەیم شۆری، هەندێ لە منداڵەکانیشی لە شۆردنەکەیدا یارمەتیان دام. لە کاتی شۆردنەکەیدا بینیم کە ئەو کەسە خەتەنە نەکراوە. ئێستا ناتوانم ناوەکەیتان بۆ باس بکەم، چونکە منداڵەکانی دەزانن کێ باوکیان شۆردووە، چونکە ئەگەر ناوەکەی بڵێم دەمناسن و دەشزانن من دانەری ئەم کتێبەم و کارەکەم ئاشکرا دەبێت. وە کارێک ڕوودەدا کە داهاتووەکەی چاک نابێت. لێرە لە حەوزە چەندین بەڕێز و کەس هەن کە چەندین تێبینیم هەیە لەسەریان کە بۆتە مایەی گومان بۆم لە بەرامبەریان. وە سوپاس بۆ خوا من یەکێکم لەوانەی کە بە دوا شتدا دەچم تا دڵنیا ببم لە ڕاستیەکەی. با بێین لایەنێکی تر لە دەستی بێگانە بخەینە ڕوو لە ناو شیعەدا. ئەم کەسانە هاتوون دەستکاری کتێبە متمانە پێکراوەکان و سەرچاوە گرنگەکانی ئێمەیان کردووە، با چەند نموونەیەک بهێنین تا گوێگر و خوێنەر بزانێ کە چی کراوە. یەکەم، کتێبی، الکافی، بە یەکێک لە گەورەترین سەرچاوەکانی شیعە دادەنرێ، ئەو کتێبە کە گوایە لەلایەن پێشەوای دوازدەهەمەوە متمانەی پێدراوە، گوایە کاتێک، الکلینی، ئەو کتێبە دادەنێ پیشانی پێشەوای دوازدەهەمی دەدا لەناو زێرابەکەی خۆیدا لە سامەڕا. پێشەوای دوازدەهەمیش پێی دەڵێ، الکافی کاف لشیعتنا، بەڕاستی کتێبی کافی بەسە بۆ دۆستان و لایەنگرانمان، بڕوانە پێشەکی الکافی لاپەڕە 25. سەید عەباس القومی دەڵێ کتێبی کافی پیرۆزترین کتێبە لەناو کتێبە ئیسلامییەکاندا و گەورەترین داندراوی ئیمامییەکانە، ئەو کتێبەیە کە کتێبی وا بۆ ئیمامیەکان دانەنراوە بە هیچ جۆرێک. محمد ئەمین الاسترابادی دەڵێ، بیستوومانە لە مامۆستاکانمانەوە کە لە ئیسلامدا هیچ کتێبێک دانەنراوە کە هاوتا و هاوشانی کتێبی الکافی بێت، ئەمەش الکنی والالقاب بەرگی سێ لاپەڕە 98. ئەم وتانە لەگەڵ مندا بخوێنەرەوە ئێوەش گوێبیست بن. خوان ساری، دەڵێ. ڕاجیایی هەیە لە کتێبی، الروضە، کە چەندین باسی لەخۆ گرتووە کە ئایا یەکێکە لە کتێبەکانی کافی کە دانراوەکەی، الکلینیە، یا لەوەو دوا لێی زیاد کراوە، ئەمەش لە، روضات الجنات، مجلەی شەش لاپەڕە 118 هاتووە. مامۆستای باوڕپێکراو سەید حوسێن بن سەید حەیدەر الکەرکەکی العاملی کە ساڵی 1076 ی کۆچی مردووە دەڵێ، کتێبی، الکافی، 50 باسە بە هەموو ئەو شتانەی کە تێیدایە، بۆ هەر فەرموودەیەکی بە پێویست بە پێشەوایانەوە سڵاویان لەسەر، ئەمەش لە، روضات الجنات، مجلەی شەش لاپەڕە 114 هاتووە. بەڵام سەید ئەبو جەعفەر التوسی کە ساڵی 460 ی کۆچی مردووە دەڵێ، کتێبی الکافی سێ باس لەخۆ دەگرێت، ئەمەش الفهرست لاپەڕە 161 هاتووە. لەو وتانەی کە ڕابورد دەردەکەوێت کە ئەوەی لەسەر الکافی زیادکراوە لە نێوان سەدەی پێنج و سەدەی 11 20 کتێبە. هەر کتێبەی چەندین باس و بابەتی زۆر لەخۆ دەگرێت، واتە ڕێژەی ئەوەی زیاد کراوە لە کتێبی الکافی بە درێژایی ئەم ماوەیە سەدا چلە، ئەمە جگە لە گۆڕانی گێڕانەوەکان و دەستکاری کردنی و وشەکانی و لابردنی چەندین بڕگە و زیادکردنی چەندانی تر بۆی. جا ئەوە کێ بووە کە 20 کتێبی لە الکافی زیاد کردووە؟ دەکرێ ئەو مرۆڤەی ئەوەی کردووە پاک و چاک بێت؟ ئەمەش نیشانەی پسیارە. ئایا ئەم کارە بە کەسێک کراوە یا بە چەندین کەسایەتی زۆر کە بە درێژایی ئەم سەدە دوور و درێژانە خەریکی زیادکردن و گۆڕان و دەستکاری کردنی بوون؟ دەپرسین ئایا کتێبی الکافی متمانەدار ماوەتەوە لەلایەن ئەو پێشەوایەی کە نە هەڵە دەکات نە شتی لێ تێک دەچێت؟ دووەم کتێبی تهذیب الاحکام. با بێین کتێبێکی تر باس بکەین کە بە دووەم کتێب دێت لە دوای کتێبی الکافی ئەویش کتێبی تهذیب الاحکامە کە هی شێخ الکوسی دامەزرێنەری حەوزەی نەجەفە، ئەم کتێبە یەکێکە لەو چوار کتێبەی کە ناسراون بە الصحاح الاربعە الاولی، زانا و شارەزاکانمان دەڵێن. 13590 فەرموودەی لەخۆ گرتووە، بەڵام توسی خۆی کە دانەری کتێبەکەیە باس لەوە دەکات کە تهذیب الاحکام زیاد لە 5000 فەرموودەیە، واتە هەر چۆن بێت ناگاتە 6000 فەرموودە، جا دەبێ کێ بێت ئەو ژمارە فەرموودە زۆرەی بۆ زیاد کردبێ کە لە ژمارەی ئەسڵی کتێبەکە فەرموودەی بۆ زیاد کراوە؟ ئەمە جگە لەو هەموو شتە ناشیاوانەی کە لە هەردوو کتێبی الکافی و تهذیب الاحکام و کتێبەکانی تردا گێڕدراونەتەوە. بێگومان ئەمە دەستێکی شاراوە و نهێنییە لە ژێر پەردەی ئیسلامدا ئەم شتانەیان زیاد کردووە و ئیسلامیش لەم شتانە دوورە. دەی ئەمە ئەگەر حاڵی گەورەترین دوو کتێب بێت ئەی دەبێ سەرچاوەکانی تر چۆن بن و چیی تێدا ببینین؟ بۆیە سەید هاشم مەعروف الحوسەینی دەڵێ. چیڕۆک گێڕەرەوەکانی شیعە لەگەڵ دوژمنانی پێشەوایان ژمارەیەکی ئێجگار زۆریان لەم جۆرە داناوە بەناوی پێشەوایانەوە هەروەها دەڵێ لەپاش بەدواچوونێکی زۆر بەنێو ئەو فەرموودانەی کە لە کتێبی فەرموودەدا هەن وەک الکافی و الوافی و ئەوانی تردا دەبینین کە توندڕەوەکان و داخلەدڵان بەرامبەر پێشەوا و خواناسەکان لە هەر باسێک لە باس و بابەتەکاندا دزەیان کردۆتە ناو ئەو دانراوانە و چەندین شتیان بە ناوی ئەوانەوە دروست کردووە تا وتە و فەرموودەکانی ئەوان خراپ بکەن و کەسایەتیان بشێوێنن. ئەمە لە الموضوعات لاپەڕە 165 هاتووە. وە بێ پێچ و پەنا شێخ توسی لە پێشەکی، التهذیب، دا دانی بەمە دا ناوە و دەڵێ، لەگەڵ هەندێ لە دۆستان لەبارەی فەرموودەی زاناکانمانەوە گفتوگۆمان دەکرد و ئاڵوگۆڕی فەرموودەکانیانمان دەکرد و ئەو جیاوازی و دژایەتیەی لە نێوان. فەرموودەکاندا هەیە کە زۆربەی کات هەر فەرموودەیەک دەگریت لە بەرامبەریدا فەرموودەیەکی دژ بە ئەو هەیە، هیچ فەرموودەیەک بە ساغی دەرناچێت ئیلا لە بەرامبەریدا شتێک هەیە دژیەتی، هەتا وای لەو کەسانە کردووە کە پێچەوانەی ئێمەن گەورەترین تانە لە بیر و بۆچوونمان بدەن. ئەگەرچی توسی زۆر سوور بووە لەسەر ئەوەی کتێبەکەی پارێزراو بێت، بەڵام وەک دەبینی ڕووبەڕووی گۆڕان و دەستکاریکردن بۆتەوە. لە سەردانەکەمدا بۆ وڵاتی هیندستان چاوم بە سەید دڵدار عەلی کەوت، ئەویش نوسخەیەکی لە کتێبەکەی خۆی پێشکەش کردم بە ناوی، اساس الاصول، لە لاپەڕە 51 دا هاتووە کە دەڵێ، ئەو فەرموودانەی لە پێشەواکانەوە هاتووە زۆر جیاوازن، بە جۆرێ زۆر دوور نییە کە هەر فەرموودەیەک هەبێ لە بەرامبەریدا شتێک هەیە کە دژیەتی، هیچ هەواڵێک نییە ئیلا لە تەنیشتیەوە پێچەوانەکەی هەیە، ئا ئەم هۆکارەیە کە پاڵی بە زۆرێکەوە ناوە واز لە مەزهەبی شیعە بهێنن. جا با سەیری ئەو وتەیە بکەین کە دەڵێ قورئان دەستکاری کراوە. یەکەم کتێب کە دەق دەنێ بەو باسەدا کتێبەکەی سەلیم بن قەیس الهیلالیە کە ساڵی نەوەتی کۆچی مردووە، تەنها دوو ڕیوایەت دەهێنێ و ئەمە یەکەم کتێبی شیعەکان بوو کە سەری هەڵدا، جگە لەم دوو ڕیوایەتە هیچ ڕیوایەتێکی تری تێدا نییە. بەڵام ئەگەر بگەڕێینەوە بۆ کتێبە باوەڕپێکراوەکانمان و ئەو کتێبانەی لە پاش سەلیم بن قەیس بە چەند سەدەیەک نووسراون ئەوە پڕە لە ڕیوایەت کە باس لە گۆڕانی قورئان دەکات. هەتا وای لە، النور الطبرسی، کردووە کە بتوانێ لە کتێبەکەیدا بە ناوی، فصل الخطاب، زیاد لە 2000 گێڕانەوەی تێدا کۆبکاتەوە. جا دەپرسین کێ ئەم ڕیوایەتانەی داناوە؟ بە تایبەت ئەگەر بچینەوە سەر ئەوەی کە ئێستا باسمان کرد لە زیادکردن بۆ چەندین کتێب بە تایبەت ئەوانەی ناسراون بە الصحاح دەرئەکەوێ کە ئەم ڕیوایەتانە زۆر لە دوا کتێبەکەی سەلیم بن قەیس دانراون. لەوانەیە لە شەشی کۆچی یا حەوت دا بووبێت، هەتا الصدوق کە لە ساڵی 381 ی کۆچیدا مردووە دەڵێ. ئەوەی ئەو قسەیە بخاتە پاڵ شیعە کە گوایە دەڵێن قورئان دەستکاری کراوە ئەوە درۆزنە و درۆی کردووە. لەبەر ئەوەی ئەم جۆرە ڕیوایەتانە نەبیستراون چونکە ئەگەر بیسترابوونایە ئەوە دەزانرا و دەبیسرا. تەنانەت توسی دانانی ئەم کارە بۆ پاڵ شیعە نکۆڵی دەکات وەک لە تەفسیری التبیان فی تفسیر القرآن چاپی نەجەف ساڵی 1383 کۆچی دا هاتووە، کتێبەکەی سەلیم بن قەیسیش ئەو کتێبە بە ناوی ئەوەوە هەڵبەستراوە و ئەبان بن ئەبی عیاش دایناوە دواتر داویەتە پاڵ سەلیم، لەبارەی ئەبان ئیبن مەتهەڕ حلی و ئەلئەڕدەبیلی دەڵێن. کەسێکی زۆر لاوازە، زاناکانمان کتێبەکەی کە بە ناوی سەلیم بن قەیسەوەیە دەیدەنە پاڵ ئەو. بڕوانە الحلی، لاپەڕە 206، جامع الرواء، الاردبیلی، بەرگی یەک، لاپەڕە نۆ. کاتێ کە دەوڵەتی سەفەوییەکان هاتە ئاراوە پانتاییەکی فراوان ڕەخسا بۆ هەڵبەستنی چەندین ڕێوایەت و دانەپاڵی بۆ لای ئیمام سادق و کەسانی تر لە پێشەوایان سڵاویان لەسەر. لە پاش ئەم کورتەیە بۆمان ڕوون دەبێتەوە کە دانراوی زاناکانمان متمانەی پێ ناکرێ و ناکرێ پشتی پێ ببەسترێت، چونکە بایەخ و گرنگی و چاودێری نەکراوە. هەر بۆیە دەستی دوژمن کاری گەیشتۆتێ و ئەوەی پێ کردووە کە دەزانی. ئێستاش دەمانەوێ بچینە سەر جۆرێکی تر لە شوێنەوارەکانی دەستی بێگانە لە ناو شیعەدا، ئەویش. باسی پێشەوای دوازدەهەمە کە باسێکی ئێجگار ترسناکە، بەڕاستی برای بەڕێزمان سەید احمد الکاتب زۆر بە جوانی باسی لەم بابەتە کردووە و ڕوونی کردۆتەوە کە پێشەوای دوازدەهەم هیچ ڕاستیەکی نیە و ئەو کەسایەتیە بوونی نیە، بەڕاستی سەید احمد الکاتب ئەم باسەی لە کۆڵ ئێمە کردۆتەوە، بەڵام ئەوەندە هەیە من دەڵێم ئاخر دەبێ چ بوونێکی هەبێت لە کاتێکدا کتێبە باوەڕپێکراوەکانمان باس لەوە دەکەن کە حەسەن العەسکەری پێشەوای یازدەهەم کە مردووە هیچ کوڕێکی نەبووە و لە کاتی مردنیشیدا سەیری هەموو خێزان و کەنێزەکەکانی کراوە کەسیان زکپڕ نەبوون و خاوەن منداڵ نەبوون، بڕوانە کتێبی، الغیبە الطوسی، لاپەڕە 74 و لە الارشاد للمفید لاپەڕە 354 و اعلام الوری للفضل الطبرسی لاپەڕە 380 و المقالات والفرق للاشعری القومی لاپەڕە 102. بەڕاستی برای بەڕێزمان سەید ئەحمەد الکاتب زۆر بە چاکی لێکۆڵینەوەی کردووە لەبارەی ئەوانەی خۆیان بە نوێنەری پێشەوای دوازدەهەم دەزانن و ئەوەی یەکلا کردۆتەوە کە ئەوانە کەسانێکی درۆزن و فێڵبازن بۆ دەستگرتن بەسەر ماڵ و دارایی پێنجیەک و ئەو بەخشش و دیاریانەی دەخرێنە نێو مەرقەد و زێرابەکەوە ئەمە دەکەن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. پێشەوای دوازدەهەمین المنتظر کە دێت چی دەکات لاپەڕە 161. یەکەم شمشێر دەخاتە ناو عارەبەوە. المەجلیسی دەگێڕێتەوە کە مەهدی چاوەڕوانکراو المنتظر بە ناو عارەبدا دەڕوات و ئەو کارە دەکات لە نێو الجحفر الاحمردا هەیە کە بریتییە لە کوشتنی عارەب ئەمەش لە بحار الانوار بەرگی 52 لاپەڕە 318 هاتووە. هەروەها دەگێڕێتەوە لە نێوان ئێمە و عارەبدا هیچ شتێک نەماوەتەوە تەنها سەربڕین نەبێت. ئەمەش هەر لە بحار الانوار بەرگی 52 لاپەڕە 349. هەروەها دەگێڕێتەوە لە عارەب خۆت بپارێزە چونکە هەواڵی خراپیان هەیە ئەوان هیچ یەکێکیان لەگەڵ القائمدا مەبەست مەهدیە نایەنە دەرەوە ئەمەش لە بحار الانوار بەرگی 52 لاپەڕە 333. منیش دەڵێم باشە ئەگەر زۆربەی شیعە ئەسڵ و بنچەیان عەرەب بێت ئایا دەگونجێت مەهدی شمشێریان لێ ڕابکێشێ و سەریان ببڕێت؟ نەخێر نەخێر بەڕاستی لە پشت ئەم ڕیوایەتانەوە کەسانێکن کە ڕۆڵێکی ئێجگار خراپیان هەیە لە بڵاوکردنەوەی ئەم جۆرە ژەهرانە سەیر نەبێ بەلاتەوە کە کیسڕا لە دۆزەخ ڕزگاری دەبێت ئەوەتا المەجلیسی لە پێشەوای باوەڕدارانەوە دەگێڕێتەوە کە وتویەتی خوا کیسڕا لە دۆزەخ ڕزگار دەکات و دۆزەخ لەسەر کیسڕا حەرام دەکات، ئەمەش لە بحار الانوار بەرگی 41 لاپەڕە چوار هاتووە. ئایا بە ژیری کێ دادەچێ کە پێشەوای باوڕداران عەلی سڵاوی خوای لەسەر کە بڵێ خوا کیسڕا لە دۆزەخ ڕزگار دەکات و دۆزەخی لەسەر حەرام دەکات؟ دووەم، ڕووخاندنی مزگەوتی کەعبە و مزگەوتی پێغەمبەر صلی اللە علیه وسلم. المەجلیسی دەگێڕێتەوە مەهدی چاوەڕوانکراو مزگەوتی پێغەمبەر و مزگەوتی کەعبە تێک دەدات و دەیان ڕوخێنێ تا سەر بناغەکانیان ئەمەش لە بحار الانوار بەرگی 52 لاپەڕە 338 و لە الغیبە الطوسی لاپەڕە 228 هاتووە. وە المەجلیسی ئەوە ڕوون دەکاتەوە کە یەکەم شت کە مەهدی چاوەڕوانکراو دەیکات ئەوەیە کە ئەبوبەکر و عومەر لە گۆڕەکانیان دەردەهێنێ و دەیاندا بەدەم باوە و مزگەوتەکەش دەڕوخێنێ ئەمەش لە بحار الانوار بەرگی 52 لاپەڕە 386 هاتووە. ئەوەی کە بڵاو و زانراوە بەڵکو شتێکی دروست و سەلمێندراوە لای زانا و فەقیهەکانی ئێمە ئەوەیە کە مزگەوتی کەعبە هیچ گرنگیەکی نیە وە کەربەلا زۆر لەو چاکتر و باشترە، کەربەلا بە پێی ئەو دەقانەی فوقەهاکانی ئێمە هێناویانە و باسی دەکەن بەڕێزترین پارچە زەویە کە خوا هەڵی بژاردووە و پیرۆزە، خوا و پێغەمبەرەکەی ڕێزیان لێناوە و ڕووگە و قیبلەی ئیسلامە و خۆڵ و گڵەکەی شیفا و چارەسەری تێدایە، وە هیچ زەویەک هەتا کەعبەش ناگاتە زەوی کەربەلا. وەختی خۆی هەموو جارێک سەید محمد الحسین الکاشف الغطائی مامۆستامان ئەم شیعرەی دەوتەوە. دەیوت لەبارەی کەربەلا و کەعبەوە سوێند بێت بەخوا کەربەلا پلەی بەرزترە. وە یەکێکی تر دەڵێت تاکە سوڕانەوەیەک کە بە سوڕانەوە دابنرێت بریتیە لە سوڕانەوەی کەربەلا و ئیتر بێ نیاز بن لە سەردانی کەعبە. و سوڕانەوە بە دەوریدا چونکە لە چاو کەربەلادا هیچ واتا و نرخێکی نییە، کەربەلا ئەوەندە زەویەکی پیرۆز و بەفەڕە باوی زۆرە بەسەر کەعبەدا بە جۆرێک ژێر زەویەکەی لەسەر زەویەکەی بەنرخترە هەر بۆیە تەختی زەویەکەی ملکەچی دەردەبڕێ بۆ ژێر زەویەکەی، بۆمان هەیە بپرسین بۆچی مەهدی مزگەوت دەڕوخێنێ تا سەر بناغەکەی؟ وەڵام، چونکە ئەو موسڵمانانەی دەمێننەوە ژمارەیان ناگاتە لە دایەکی ئەوان. وەک توسی ڕوونی دەکاتەوە کە ئەم کارە ڕوونادات تا نۆ لە سەردەی خەڵکی لەناو نەچن و نەڕۆن، ئەمەش لە، الغیبە، لاپەڕە 146، هاتووە. ئەویش بەهۆی شمشێرەکەی مەهدیەوە کە بە گشتی و بە تایبەتیش موسڵمانانی پێ لەناو دەبات. سێیەم، حوکم و یاسای ئالی داود دەسەپێنێت. الکلینی باسێکی تەرخان کردووە لەبارەی ئەوەی کاتێ پێشەوایان سڵاویان لەسەر سەرکەوتن و زاڵ بوون حوکم دەکەن بە حوکمی بنەماڵەکەی داود بەدوا شایەد و بەڵگەدا ناگەڕێن، پاشان ڕیوایەت دەکات کە ئەبو عەبدوڵڵا دەڵێ، ئەگەر مەهدی هات لە نەوەی بنەماڵەی محەممەدە بە یاسای داود و سلێمان حوکم دەکات و داوای هیچ بەڵگەیەک ناکات. ئەمەش لە، الاصول الکافی، بەرگی یەک لاپەڕە 397 هاتووە. المجلسی ڕیوایەت دەکات مەهدی چاوەڕوانکراو هەڵدەستێ بە کارێکی تازە و پەڕاوێکی تازە و دادوەریەکی تازە، ئەمەش لە بحار الانوار بەرگی 52 لاپەڕە 354 و لە الغیبە النعمانی لاپەڕە 154 هاتووە. ئەبو عەبدوڵڵا دەڵێ وەک ئەوەی تا ئێستا مەهدی لە پێش چاومدا بێ ئاوها دەیبینم. لە نێوان مەقام و ڕوکندا خەڵکی بەیعەتی پێ دەدەن لەسەر کتێبێکی تازە. ئەمەش هەر لە بحار الانوار بەرگی دوو لاپەڕە 135 الغیبە لاپەڕە 176 هاتووە. ئەم بەشە کۆتایی پێدێنین بەم ڕیوایەتە ترسناکە، المجلسی ڕیوایەت دەکات کە ئەبو عەبدوڵڵا خوا لێی ڕازی بێت دەڵێ، ئەگەر خەڵکی بیانزانیایە کاتێ کە مەهدی چاوەڕوانکراو بەدەر دەکەوێت چی دەکات ئەوا زۆربەیان حەزیان دەکرد کە نەیبینن، چونکە خەڵکی دەکوژێت هەتا وای لێدێت زۆرێک لە خەڵکی دەڵێن ئەم کەسە لە بنەماڵەی موحەممەد نییە، چونکە ئەگەر لە بنەماڵەی ئەو بوایە ڕەحم و سۆزی دەکرد بەو خەڵکە. ئەمەش هەر لە بحار الانوار بەرگی 52 لاپەڕە 353 و لە الغیبە لاپەڕە 135 هاتووە. سەید سەدڕ ئەم ڕیوایەتە ڕوون دەکاتەوە و دەڵێت، زۆربەی ئەو خەڵکەی دەیکوژێ لە موسوڵمانانە. پاشان نوسخەیەک لە کتێبەکەی بۆ ناردم کە ناوی تاریخ ما بعد الظهور کە لەم کتێبەدا ئەم ڕوونکردنەوەی داوە. لەسەر ئەم نوسخەیەش کە بۆ منی بە دیاری ناردووە بە خەتی خۆی پێشکەشی کردووم. پێویست دەکات لەسەر ئەم ڕیوایەتە چەند شتێک بڵێین. یەکەم، بۆچی مەهدی شمشێر لەسەر عارەب دادەنێ؟ ئایا مەگەر پێغەمبەر صلی اللە علیه و سلم خۆی عارەب نەبووە؟ دووەم، ئایا مەگەر پێشەوای باوەڕداران و نەوەکانی عارەب نەبوون؟ سێیەم، ئایا ئەو مەهدییەی بەم شمشێر لە عارەب دەدا وەک ئەوان دەڵێن مەگەر لە نەوەی پێشەوای باوڕداران نییە؟ چوارەم، ئایا لە نێو عارەبدا بە مەلاین خەڵک نییە کە باوڕیان بە هاتنی ئەو هەیە؟ لەبەرچی تەنها کوشتن و سەربڕینەکە تایبەت بە عارەبە؟ چۆن دەوترێت هیچ یەکێک لە عارەبی لەگەڵدا نابێت؟ چۆن دەکرێت مزگەوتی کەعبە و مەدینە بڕوخێنێت لە کاتێکدا بە دەقی قورئان کەعبە قیبلە و ڕووگەی موسوڵمانانە؟ یەکەم ماڵە بۆ خواناسی کە لەسەر زەویدا پەیدا بووە، وە پێغەمبەر صلی اللە علیه و سلم و پێشەوای باوەڕداران و پێشەوایانی دوای ئەو نوێژیان تێدا کردووە، بەتایبەت ئیمام صادق ماوەیەکی زۆر لە کەعبەدا ماوەتەوە. وەختی خۆی وامان دەزانی مەهدی کەعبە دەخاتەوە سەر ئەو حاڵەتەی کە لە سەردەمی پێغەمبەردا صلی اللە علیه و سلم هەبووە و پێش فراوان کردنی. بەڵام لە دواییدا بۆم دەرکەوت کە مەبەست لەوەی کە دەڵێ دەیگێڕێتەوە سەر بناغەکەی ڕووخاندن و تێکدانیەتی تەخت کردنیەتی لەگەڵ زەویدا، چونکە ئیتر ڕووگە، قیبلەی نوێژکردن، دەگوازێتەوە بەرەو شاری کوفە. الفیض الکاشانی دەگێڕێتەوە کە، ئەی خەڵکی کوفە، خوای گەورە بە شتێک ئێوەی خۆشویستووە کە هیچ کەسێکی ئاوا خۆش نەویستووە، نوێژەکەی ئێوە ماڵی ئادەم و نوح و ئیدریس و ئیبڕاهیمە، وە ڕۆژگار کۆتایی نایەت تا حەجەر الاسود بەردەکەی تێدا دانەندرێت. ئەمەش لە الوافی بەرگی یەک لاپەڕە 215 هاتووە. کەواتە گواستنەوەی بەردە ڕەشەکە لە مەککەوە بۆ کوفە و کردنی کوفە بە نوێژگە و ڕووگەی ماڵی ئادەم و نوح و ئیدریس و ئیبڕاهیم بەڵگەیە لەسەر ئەوەی کە کوفە دەکرێتە ڕووگەی نوێژ لە پاش ڕووخاندنی مزگەوتی کەعبە، چونکە ئیتر ئەوکات گەڕانەوەی بۆ پێش فراوانکردنی هیچ واتایەک نادات بەدەستەوە و هیچ سوودێکی نامێنێت، بۆیە پێویستە بڕووخێندرێ و لەناو ببرێ، وەک لە ڕیوایەتەکاندا هاتووە ئەو کاتە ڕووگە و بەردە ڕەشەکە دەچێتە کوفە، وەک لە پێشەوە زانیمان کە کەعبە لە لای زاناکانی ئێمە هیچ گرینگیەکی نیە هەر بۆیە دەبێ بڕوخێندرێت. جارێکی تر دەپرسینەوە ئایا ئەو کارە تازەیە چیە کە مەهدی پێی هەڵدەسێت؟ ئەو کتێبە تازەیە و ئەو حوکمە تازەیە چیە؟ ئەگەر ئەو کارە لەو کارە بێت کە نەوەکانی محمد پێی هەستاون کەواتە کارێکی نوێ نیە. ئەگەر ئەو کتێبە لەو کتێبانە بێت کە لە لای پێشەوای باوەڕداران بووە وەک ڕیوایەتەکان بانگەشەی بۆ دەکەن لە کتێبەکانماندا ئەوە دیارە پەڕاو و کتێبێکی تازە نیە. وە ئەگەر دادوەریەکە یەکێک بێت لە دادوەریەکانی محمد و بنەماڵەکەی و ئەو کتێبەش غەیری کتێب و دادوەریەکانی غەیری دادوەریەکانی محمد و بنەماڵەکەی بکرێ ئەو بێگومان کارێکی تازەیە و کتێب و دادوەریەکی تازەشە. بۆچی نا؟ چونکە مەهدی حوکم و دادوەری بە حوکم و یاساکانی ئال داود دەکات وەک ڕابورد لە پێشەوە. حوکمەکە لە حوکم و یاساکانی ئال داودە و کتێبەکەش لە کتێبەکانی ئەوە و دادوەریەکەش بە پێی شەریعەت و ڕێبازی ئەوان دەکرێ بۆیە کارەکە کارێکی تازەیە بۆیە لە گێڕانەوەکەدا هاتووە کە دەڵێ وەک ئەوەی ئائێستا مەهدی لە پێش چاومدا بێ ئاوەها دەیبینم لە نێوان ڕوکن و مەقامدا خەڵکی بەیعەتی پێ دەدەن لە سەر کتێبێکی تازە وەک لە پێشەوە ڕابورد. ماوەتەوە ئەوەی کە بزانین مەهدی چی دەکات، بە پێی ئەو ڕیوایەتە ترسناکەی کە هەیە مەهدی دەست دەکات بە کوشتنی خەڵکی بە جۆرێکی وا کە خەڵکی ئاوات دەخوازن کە نەیبینن، چونکە ئەوەندە بە بێ بەزەیانە و دوور لە هەموو ڕەوشتێکی بەرز خەڵکی دەکوژێ هەتا زۆرێک لە خەڵکی دەڵێن ئەم کەسە لە بنەماڵەی محمد نیە، چونکە ئەگەر لەو بنەماڵەێ بوایە ڕەحم و سۆزی دەبوو. مافی ئەوەمان هەیە بپرسین کێن ئەو کەسانەی کە مەهدی لەناویان دەبات، خوێنی کام کەسانەیە ئاوەها بەو شێوە دڕندانە خوێنیان دەڕێژێ؟ ئەوە خوێنی موسڵمانەکانە وەک ڕیوایەتەکان باسی دەکەن و سەید سەدڕیش ڕوونی دەکاتەوە، کەواتە دەرکەوتنی مەهدی دەبێتە مایەی نەگبەتی بۆ سەر موسڵمانان نەک سۆز و مێهرەبانی. بۆیە مافی خۆیانە کە بڵێن ئەم کەسە لە بنەماڵەی محمد نیە، بەڵێ چونکە بنەماڵەی محمد بە سۆز و مێهرەبانن لەگەڵ موسوڵماناندا، بەڵام مەهدی سۆز و مێهرەبانی نیە بۆیە لە بنەماڵەی محمدیش نیە، پاشان ئایا مەهدی سەرزەوی پڕناکات لە دادپەروەری پاش ئەوەی ستەم باڵی بەسەردا کێشابوو بەسەر زەویدا؟ دەی کەواتە دادپەروەریەکەی لە کوێ دایە ئەگەر نۆ لەسەر دەی ئەو خەڵکە بەتایبەت موسوڵمانەکەشی بکوژرێت؟ ئەم کارە بەڕاستی هیچ کەسێک لە مێژوودا شتی وای نەکردووە. تەنانەت ئەو شیوعیانەی کە سوورن لەسەر جێبەجێ کردنی ڕێبازەکەیان لەسەر حیسابی خەڵکی جا بیر بکەرەوە. وە لە پێشەوە باسمان کرد ئەو مەهدیە کە دێت هیچ ڕاستی و بوونی نیە بەڵام کە دێت بە حوکمی بنەماڵەی داود حوکم دەکات عەرەب و موسوڵمانەکان لەناو دەبات بە بێ بەزەیانە دەیانکوژێت مزگەوتی کەعبە تێک دەدات هەروەها مزگەوتەکەی پێغەمبەریش صلی اللە علیه وسلم بەردە ڕەشەکەش دەبات وە کارێکی تازە و پەڕاو و کتێبێکی تازە و دادوەریەکی تازە دێنێ کەواتە دەبێت ئەم مەهدیە کێ بێت و مەبەست لێی چیە؟ ئەو ڕاستیەی کە لە دوای چەندین ساڵی دوور و درێژ لە خوێندنەوە و گەڕان بە ناو سەرچاوە گەورە و باوەڕپێکراوەکاندا بۆم دەرکەوت، ئەو مەهدیەی کە لای ئێمە پێشی دەڵێین قائیم بریتیە لە دەوڵەتی ئیسرائیل یان دەجال. چونکە حەسەن العەسکەری وەک ڕابردوو سەلماندمان هیچ منداڵێکی نەبووە، بۆیە ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێت ڕیوایەت دەکات، بەڵام لەم ڕیوایەتە بێ بەریە. دەڵێ ئەوەی سەرپێچیمان بکات لە دەوڵەت و دەستەڵاتی ئێمەدا بەشی نیە، خوا خوێنی ئەوانەی بۆ ئێمە حەڵاڵ کردووە کاتێ قائیمەکەی ئێمە دەرکەوت، ئەمەش لە البیحار بەرگی 52 لاپەڕە 376 هاتووە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. حوکمی ئال داود بۆ؟ ئایا ئەمە ئاماژە نیە بۆ بنەماکانی جولەکە بۆ ئەم بانگەشەیە، لاپەڕە 170. دروستبوونی دەوڵەتی ئیسرائیل دەبێ بە حوکمی داود بەڕێوە بچێ، دەوڵەتی ئیسرائیلیش ئەگەر دروست بوو خۆی گرت یەکێک لە پلانەکانی لەناوبردنی عەرەب و بەتایبەت موسڵمانەکانیان و بەگشتی موسڵمانانی دیکەیە وەک لە بەرنامە و پڕۆگرامەکانیاندا هەیە. خەونی دەوڵەتی جولەکە تێکدان و ڕوخاندنی ڕووگە قیبلەی موسڵمانانە و تەخت کردنیەتی لەگەڵ زەویدا، پاشان تێکدانی مزگەوتی مەدینە و گەڕانەوە بۆ ئەو شارەی کە وەختی خۆی لێی دەرکرابوون. وە کاتێکیش کە ئەم دەوڵەتە دروست بوو کارێکی تازە فەرز دەکات بەسەر خەڵکیدا لە جیاتی قورئان کتێبێکی تازە دادەنێ و دادوەریەکی تازە دەکات و پرسیاری بەڵگە ناکات. چونکە پرسیارکردن و داواکردنی بەڵگە یەکێک لە تایبەتمەندیەکانی موسوڵمانانە، بۆیە پەرتەوازەیی و پشێوی و ستەم باڵ دەکێشێت بەسەر خەڵکیدا بەهۆی ڕەگەزپەرستی جولەکەوە. وا باشە ئەم ئاگاداریەش بدەین کاتێک زاناکانمان 12 پێشەوایان بۆ شیعە داناوە ئەمە کارێکی بە مەبەست بووە، چونکە ئەم ژمارەیە ڕێک وەک ژمارەی نەوەکانی بەنی ئیسڕائیل وایە کە پێیان دەوترێت ئەسباط بەنی ئیسڕائیل. هەر بەوەندەشەوە نەوەستاون، بەڵکو هاتوون ناوی 12 ئیمامیان لە خۆیان ناوە وەک گەشبینیەک بەو ژمارەیە. ڕقیان لە جبریلە کە خوا لە قورئاندا بە ڕوح الامین باسی کردووە و دەڵێن خیانەتی کردووە، چونکە دەبوو جبریل وەحی بۆ عەلی ڕەزای خوای لێ بێت بهێنایە. بەڵام نەیبرد بۆ ئەو و بردی بۆ محمد صلی اللە علیه وسلم، هەر بۆیە خیانەتی لە ئەمانەت کردووە. خیانەت کردنی جبریل یەکێکە لە بیر و باوڕەکانی غەرابیە و کیسانیەکان کە دوو دەستەی شیعەن. لەبەر ئەوەی ڕقیان لە جبریلە ئەمەش سیفەتی بەنی ئیسرائیلیەکانە. اللە سبحانە وتعالی لە سوڕەتی البقرە ئایەتی 97 بۆ 98 وەڵامیان دەداتەوە و دەفەرموێت. قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين. ئەی موحەممەد بە جولەکەکان بڵێ هەر کەسێک دوژمنی جبریل بێت و ڕقی لێی بێت، جبریل قورئانی بۆ تۆ هێناوە بە فەرمانی خوا، بە ڕاستدانەری کتێبەکانی پێش خۆیەتی و ڕێنوێنی و موژدەی تێدایە بۆ باوەڕداران. بڵێ هەر کەس دوژمنی خوا و فریشتەکانی و پێغەمبەرانی و جبریل و میکایل بێت ئەوە بێگومان کافرە و خواش دوژمنی کافرانە. ئەوەتا خوا ئەو کەسانەی بە بێ باوەڕ داناوە کە دوژمنایەتی جبریل دەکەن، هەواڵیشی داوە کە هەر کەسێکیش دوژمنایەتی ئەو بکات ئەوە دەبێتە دوژمنی خوا. یەکێک لە گەورەترین دەستی بێگانە لە پشت شیعەوە و دیارترین بەڵگە کە لە هەموو نەتەوەی ئیسلام لایداوە ئەوەیە کە دەڵێن نوێژی هەینی نابێ بکرێ تەنها لە پشت ئیمام و پێشەوایەکی مەعسومەوە نەبێ. لەم ماوانەی دواییدا فتوا درا کە دروستە نوێژی هەینی لە حوسەینیەکاندا بکرێ. سوپاس بۆ خوا من هەوڵێکی گەورەم دا تا ئەم کارە بکرێ بە هاندانی مەرجەعە گەورەکان کە فتوایەکی وەها دەربکەن و داوای پاداشت تەنها لە خوا دەکەم. بەڵام دەپرسم چ کەسێک بوو بووە هۆی ئەوەی بە درێژایی نزیکەی هەزار ساڵ ئەم هەموو نەوەیە لەو ماوەیەدا بێبەش بکرێ لە نوێژی هەینی؟ دەبێ چ دەستێکی وا شارەزا بووبێ کە بە زیرەکی خۆی توانیبیەتی شیعە لە نوێژی هەینی بێبەش بکات؟ لەگەڵ ئەوەی بە دەق قورئان باسی واجب بوونی نوێژی هەینی دەکات و بەردەوام ئەو دەستە پیس و چەپەڵانە کار بۆ بڵاوکردنەوەی ژەهرەکانیان دەکەن. سەرۆکایەتی حەوزە لە ڕۆژگاری ئێمەدا چەندین ڕێنوێیی دەکرد بۆ پێویست بوونی زۆرکردنی خراپە و ستەم و بڵاوبوونەوەی بەنێو خەڵکیدا، چونکە زۆربوونی خراپە وا دەکات ئیمام مەهدی واتە قائیم لە زێرابەکەی خۆی بێتە دەرەوە و زۆرێک لە شیعەکان بەدەم ئەم ڕێنماییەوە هاتن و جێبەجێشیان کرد بە هەموو جۆرەکانی خراپەوە. سەید ئەلبوجەردی بۆ خۆی لە گەڕەکی الثورە کە ئێستا مەدینە سەدری پێ دەڵێن لە شاری بەغدا سەرپەرشتی جێبەجێکردنی دەکرد. بۆنموونە ئەگەر کەسێک لە یەکێک لە کۆڵان و شەقامەکانی گەڕەکی الثورە بڕۆشتایە و ئافرەتێکی شۆخ و شەنگ و جوانی بدیایە و سەرنجی ڕابکێشایە، ئەوا بە یەک زەردەخەنە یا بە ئیشاڕەتێکی چاو یەکسەر ئافرەتەکە وەڵامی دەدایەوە و دەچوون بۆ کاری خراپ. سەرۆکایەتی حەوزە هەر بەوەندەوە نەوەستا، بەڵکو ویستی لە تەواوی عێراقدا ئەم خراپی و بەڕبەڕەڵاییە بڵاو بکاتەوە، هەر بۆ ئەم مەبەستە ئەهاتن پاسی گەورەیان بە کرێ دەگرت بە مەبەستی سەیران و گەشت و گوزاری باکوری عێراق و هانی ئەو خێزانانەیان دەدا کە لە باشور بوون بچن گەشت بکەن بۆ باکور. چەندین خێزانت دەبینی کە پێک هاتبوون لە دایک و باوکێکی پیر و بەرگ و پۆشاکی ناشیرن و کۆن لەبەریاندا. تەنانەت یەکێکیان پارەی نان خواردنێکی تەواوی پێ نەبوو، چ جای خەرچی گەشت و گوزار و گەڕان. جا هەر یەک لەو خێزانانە چەند کچێکی جوانیان لەگەڵدا بوو. هەر کات پاسەکان بگەشتنایە بە شارێک لەو شارانەدا کە پێیدا تێدەپەڕین کە بریتی بوون لە تکریت، موسڵ، دهۆک، هەولێر، کەرکووک، گەشتیارەکان چەند ڕۆژێک لەو شارە بارگەیان دەخست. ئینجا کچەکان دەچوونە نێو بازاڕەکانی ئەو شارە و خۆیان پیشانی گەنجەکان دەدا، تا ڕێککەوتنێکی حەڕام دروست دەبوو، ئەمە ناو شارەکان. خۆ ئەگەر باسی مانەوەی ئەو خێزانانەی کە لە سەیرانگاکان دەمانەوە ئەوە بەڕاستی نازانم چۆن ئەو شتانەتان بۆ باس بکەم کە لەوێ ڕووی دەدا. مەبەست لە بڵاوکردنەوەی ئەم جۆرە هاندان و ڕێنوێنی کردنە تەنها بڵاوبوونەوەی خراپەکاری و وێرانکردنی ووڵات بوو، دەنا هاتنە دەرەوەی ئیمامی دوازدەهەم کە ناسراوە بە قائیم من زۆر دڵنیام کە ئەوانیش دەزانن ئیمامی وا هەر بوونی نیە، جا سەیری ئەم دەستە گڵاوانە بکە بزانە چی دەکات و چی کردووە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. کۆتایی. لاپەڕە 175. پاش ئەم گەڕانە ماندووکێشە لە ڕوونکردنەوەی ئەم ڕاستیە ئازارکێشانە دەبێ ئێستا چی پێویست بکات لە سەرم کە بیکەم؟ ئایا لە جێگە و پلە و پایەکەی خۆمدا دابنیشم و خەریکی ئەو سامان و داراییە بێ شومارە بم لە خەڵکی سادە و داماو کۆی بکەمەوە کە بە ناوی پێنجیەک و بەخشین و دیاری بۆ شوێنە پیرۆزەکان دەیهێنن و سواری ئۆتۆمبێلی کەشخە و جوان بم و لەگەڵ کچە جوان و شۆخەکاندا ڕابوێرم؟ یا واز لەو دنیا بەسەرچووە بهێنم و لەم حەرامانە دوور بکەومەوە و بانگەشەی ڕاستی بەجێ بهێنم و حەق بڵێم، چونکە ئەوەی لە ڕاستی بێدەنگ بێت شەیتانێکی لاڵە. بەڕاستی زانیم کە عەبدوڵڵا بن سەبەئی جولەکە بناغەی شیعەگەری داناوە و موسڵمانانی پەرتەوازە کرد و ڕق و کینەی خستە نێوانیان. پاش ئەوەی کە خۆشەویستی و باوڕ هەموویانی کۆکردبۆوە و دڵەکانی پێکەوە گرێدابوو. هەروەها بۆم دەرکەوت کە ئەوەی باوباپیرانمان خەڵکی کوفە کردیان بە ئالی بەیت و ئەوەی کتێبەکانمان دەیگێڕنەوە لەبارەی وەلانانی پێشەوایان و تانەدان لێیان و بێزاری ئالی بەیت لە دەست لایەنگرانیان وەک لە پێشەوە باسم کرد، ئەم وتەیەی پێشەوای باوڕداران خوا لێی ڕازی بێت ڕاستیەتی ئەوان دەردەخات کە دەڵێ، ئەگەر لایەنگرانم جیا بکەمەوە ئەوە هەموویان شوێنکەوتەی واسڵن. وە ئەگەر تاقیشیان بکەمەوە هەموویان بە هەڵگەڕاوە لە دین دەبینمەوە، وە ئەگەر پاڵفتەشیان بکەم لە هەزارا یەکێکیانم بۆ جیا ناکرێتەوە، ئەمەش لە کتێبی الکافی بەرگی هەشت لاپەڕە 338 باس کراوە. بۆم دەرکەوت درۆ دەکەن بە دەم خواوە و خوا بە درۆ دەخەنەوە، چونکە خوای گەورە باسی لەوە کردووە هیچ دەستێک ناتوانێ ئەم قورئانە تێک بدات و تواناشی نییە، چونکە خوا خۆی پاراستنی لە ئەستۆ گرتووە، بەڵام فەقیهەکانمان دەڵێن قورئان تێک دراوە، بەمەش قسەی خوا ڕەت دەکەنەوە، جا باوڕ بە کامیان بکەم؟ بەوان یان بە خوای گەورە؟ بۆم دەرکەوت کە موتعە حەڕامە، بەڵام فەقیهەکانمان حەڵاڵیان کردووە و کار گەیشتۆتە ئەوەی نێربازی لەگەڵ گەنجە لووس و بێمووەکانیشدا حەڵاڵ بکەن. بۆم دەرکەوت کە شیعە واجب نییە پێنجیەک بدات و بیبەخشێت بە فەقیه و موجتەهیدەکان، بەڵکو مافی خۆیەتی و بۆی ڕەوایە چی لێ بکات تا مەهدی پەیدا دەبێت، بەڵام ئەوە فەقیهەکانمانە کە واجبیان کردووە لەسەر خەڵکی کە دەبێت پێنجیەک بدەن، ئەمەش تەنها بۆ مەبەستی تاکەکەسی خۆیانە، وە بۆم دەرکەوت دەستی نهێنی و شاراوە شیعەگەری دروست کردووە، ئەو کارانەی پێ کردووە کە لەوەو پێش ڕوونمان کردەوە، ئیتر لە پاش ئەمانە چی وام لێ بکات کە لە ناو شیعەدا بمێنمەوە؟ محمد بن سلێمان لە باوکیەوە دەڵێت، بە ئەبو عەبدوڵڵام وت، بە فیدات بم ئێمە بە جارێک لامان داوە، پشتمانی قوڕس کردووە و دڵەکانمانی مراندووە، دەستەڵاتداران خوێنیان حەڵاڵ کردووین بەهۆی چەند حەدیسێک کە فەقیهەکانمان بۆیان دەگێڕنەوە. ئەبو عەبدوڵڵا ڕەزای خوای لێ بێت دەڵێ، مەبەستت ڕافیزەکانە؟ دەڵێ، بەڵێ. ئەویش دەڵێ، سوێند بەخوا ئەوان ئەو ناوەیان لە ئێوە نەناوە، بەڵکو خوا ئەو ناوەی لێ ناون. ئەمەش لە، ڕەوضە الکافی، بەرگی پێنج لاپەڕە 34 باس کراوە. جا ئەگەر ئەبو عەبدوڵڵا شایەتیان لەسەر بدات کە ئەوان ڕافیزەن چونکە ئالوبەیتیان نەویست وە خوا ئەو ناوەی لێنابن ئیتر چی وام لێ بکات لەگەڵیاندا بمێنمەوە؟ ئەبو عەبدوڵڵا دەڵێ ئەگەر مەهدی بێت سەرەتا لەو لایەنگرانەی ئێمەوە دەست پێدەکات و دەیانکوژێت کە درۆزن بوون. ئەمەش لە رجال الکاشی لاپەڕە 253 ترجمە ابن الخطاب. بۆچی لە درۆزنەکانی شیعەوە دەست پێ دەکات و دەیان کوژێت؟ پێش خەڵکی تر دەیان کوژێت لەبەر ناشیرینی و قێزەونی ئەو هەموو درۆیانەی کە هەڵیان بەستووە و کردوویانە بە دین و خۆیانی پێ لە خوا نزیک دەکەنەوە وەک حەڵاڵی موتعە و نێربازی و واجب بوونی دەرکردنی پێنجیەک لە سەروەت و سامان و ناڕاستی قورئان سەرەتا بڕیاردان بۆ دروست بوونی خوا و گەڕاندنەوەی ئیمامەکان، هەر هەموو زانا و موجتەهیدەکان باوڕیان بەم جۆرە بیر و باوەڕانە هەیە. دەبێ کامیان لە شمشێری مەهدی ڕزگاری بێت؟ ئەبو عەبدوڵڵا دەڵێ، خوا هەر ئایەتێکی لەبارەی دووڕووەکان ناردبێتە خوارەوە ئیلا ئەو ئایەتە بۆ ئەو کەسانەشە کە خۆیان بە شیعە دادەنێن. ئەمەش لە رجال الکاشی لاپەڕە 254 باس کراوە. ئەبو عەبدوڵڵا ڕاستی وتووە، بە دایک و باوکەوە بە فیدای بم، کەواتە ئەگەر ئەم ئایەتانەی بۆ دووڕووەکان دابەزیبێ. بەسەر ئەوانەی خۆیان بە شیعە دەزانن تەتبیق ببێت ئیتر چۆن لەگەڵیاندا بمێنمەوە؟ ئایا دەگونجێت لەپاش ئەمە ئەوانە بانگەشەی ئەوە بکەن کە لەسەر ڕێڕەوی ئالوبەیتن؟ ئایا ڕاستە ئەوەی ئەوان دەیڵێن گوایە ئەهلی بەیتیان خۆشدەوێ، ئێستا من وەڵامی هەموو ئەو پرسیارانەم زانی کە وەختی خۆی سەرسام و سەرقاڵیان بووم و بیرم پێوەیان خەریک بوو. لەپاش ئاشنابوونم بەم ڕاستیانە و گەلێ ڕاستی تر گەڕام بە شوێن هۆکاری ئەوەی بۆچی من بە شیعەیی لە دایک بووم و هۆکاری بوون بە شیعەیی بنەماڵەکەم و خزمەکانم چی بوون. لە پاشان زانیم کە وەختی خۆی هۆزەکەم لەسەر ڕێبازی سوننە بوون، بەڵام پێش نزیکەی 150 ساڵێک هەندێک لە بانگخوازانی شیعەی ئێرانی هاتوون بۆ باشووری عێراق، پەیوەندیان بە هەندێک لە سەرۆک خێڵەکانەوە کردووە، دڵپاکی و کەم زانستی ئەوانیان قۆستۆتەوە و بە قسەی جوان و ڕازاوە هەڵیان خەڵەتاندوون. ئیتر ئەمە بۆتە هۆی چوونە ناوەوەی ئەمانە بۆ ناو شیعە. زۆرێک لە هۆز و خێڵەکان کە وەختی خۆی سوننی بوون بەم ڕێگەیە بوونەتە شیعە. بە پێویستی دەزانم وەک ئەمانەتێکی زانستی باسی هەندێ لەو خێڵ و هۆزانە بکەم کە لەوانە، بنو ڕەبیعە، بنو تەمیم، الخزاعل، الزبیدات، العمیر، کە یەکێکە لە خێڵەکانی هۆزی بەنی تەمیم، الخزرج، شەمڕ و تەوکیە الدوار، الدەفافعە، ئال محەمەد. ئەمانە لە خێڵەکانی پارێزگای عەممارەن. خێڵ و هۆزەکانی پارێزگای دیوانیەش بریتین لە ئال ئەقرەع، ئال بەدیر، عەفەج، جەبوور، جەلیحە، کەعب، بنولام، زۆرێکی تریش. ئەم خێڵ و هۆزانە هەموویان لەو هۆزە عێراقیانەن کە لە ئەسڵدا لە عێراقدا بوون و ناسراون و ناسراون بە ئازایەتی و مەردایەتی و ڕێز. ئەمانە لە هۆزە گەورەکانی ناوچەکەن کە کێش و قوڕسایی خۆیانیان هەیە، چونکە لە هۆزە عارەبە ڕەسەنەکانن، بەڵام بەداخەوە نزیکەی زیاد لە 150 ساڵێکە بوونەتە شیعە بەهۆی ئەو تەوژمە بانگەشە شیعە خوازانەی کە لە ئێرانەوە هاتن و هەڵیان فرێودان و بە چەندین ڕێگە کردنیانن بە شیعە. ئەم هۆز و خێڵە ئازایانە لەگەڵ ئەوەی کە شیعەشن بەڵام بیریان چووە کە شمشێرەکەی مەهدی ناسراو بە قائیم چاوەڕێی پەڕاندنی سەریان دەکات وەک لە پێشەوە باسمان کرد، چونکە ئیمامی دوازدەهەم کە ناسراوە بە قائیم بە خراپترین شێوە عارەب دەکوژێت ئەگەرچی شیعەش بن، ئەمە کتێبەکانمان بە ڕاشکاوانە باسی دەکەن، دەبا ئەو هۆز و خێڵانە چاوەڕێی شمشێرەکەی قائیم بکەن تا لەناویان دەبات. بەڕاستی خوای گەورە پەیمانی لە ئەهلی عیلم وەرگرتووە کە دەبێ ڕاستی بۆ خەڵکی ڕوون بکەنەوە، وە ئەوەتا من ئەم کارەش ئەنجام دەدەم، وە خەوتووەکان لە خەو هەڵدەستێنم و بێ ئاگاکان بە هۆش دێنمەوە، وە بانگەشەی هەموو ئەو هۆزە ڕەسەنە عەرەبیانە دەکەم کە بگەڕێنەوە سەر ئەسڵ و ڕەسەنایەتیەکەیان، لە ژێر کاریگەری ئەو عەمامە بەسەرانەدا نەمێننەوە تا بە ناوی پێنجیەک و بەخشینەوە ماڵ و سامانیان ببەن و لە ژێر ناوی موتعەدا دەستدرێژی بکەنە سەر ئافرەتەکانیان، چونکە پێنجیەک و موتعە حەڕامن وەک لە پێشەوە باسمان کرد، وە بگەڕێنەوە و چاو بگێڕنەوە بە مێژووی خۆیان و پێشینەکانیاندا تا ئاگاداری ئەو ڕاستیانە بن کە فەقیه و عەمامە بەسەرەکان لێیان هەڵە کردوون و سڕیویەتیانەوە لە پێش چاویاندا لەبەرخاتری بەرژەوەندی تاکەکەسی خۆیان. بەم جۆرە من ئەتوانم بەشێک لەم ئەرکەی لەسەر شانمە بەجێی بهێنم. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. فتوای کوشتنی نووسەر، لاپەڕە 181، بە دەرچوونی ئەم کتێبە لەلایەن مەرجەعەکانی شیعەوە فتوای کوشتنی نووسەرەکەی درا کە ئەمەش دەقی تەرجەمەکراوەکەیەتی لەگەڵ دەقە عەرەبیەکەیدا. ئێمە دەقە کوردیەکەتان بۆ دەخوێنینەوە. بۆ بەڕێز ئایەتوڵڵای گەورە سەرۆکی حەوزەی عیلمی مەرجەعی دینی گەورە سەید حوسێن بەحرولعلوم. خوا سێبەری فراوانیان بەردەوام بکات فتوامان بۆ بدەن خوا پاداشتان بداتەوە. بۆچوونی بەڕێزتان لەبارەی سەید حوسێن موسەوی و کتێبەکەی بەناوی للە ثم للتاریخ. بۆ خوا پاشان بۆ مێژوو. نەسیر عەبدولزەهرا. ئەویش لە وەڵامدا بۆی دەنووسێ، بە ناوی خوا، بۆچوونی ئێمە دەربارەی حوسێن الموسەوی دەڵێین، ئەو کەسە گومڕا و گومڕاکارە و خوا وەک دڵی کوێر کردووە بەرچاو ڕۆشنیشی لێ سەندۆتەوە و کوێری کردووە و بۆتە مایەی ئاژاوە بۆ زۆرێک لە خەڵکی نەفرینی خوای لێ بێت. سەرۆکایەتی حەوزە هەستا بە دابەزاندن و لێسەندنەوەی هەموو ئەو پلە زانستیانەی کە هەیبوو. و هەموو بڕیارەکانی هەڵگەڕاوەی بەسەردا دەچەسپێت و پلە و هۆکارە زانستیەکانی نابنە پاراستنی گەردەنی. وە فتواشمان دا بەوەی کە حەڕامە و نابێت ئەو کتێبە بخوێندرێتەوە کە بەناوی، للە ثم للتاریخ، الحسین البحر العلوم 20 ی سەفەری 1421 ی هیجری. لە کۆتایی خوێندنەوەی ئەم کتێبەدا داوای دوعای خێر لە ئێوەی بەڕێز و خۆشەویست دەکەین بۆ خۆمان و بۆ نووسەری ئەم کتێبە بەڕێز مامۆستا حوسێن موسەوی خوای پەروەردگار لە تاوانەکانی ئەو خۆشبێ و بۆی بکاتە زەخیرەی ڕۆژی دوایی خوای پەروەردگار ئێمەش و نەوەکانی دوای ئێمەش بپارێزێ لەم شەیتان و سیفات شەیتانیانەی کە لە ڕێبازی خۆیان و ئیمامەکانی خۆشیان لایان داوە چ بگا بە ڕێبازی پێغەمبەری سەردار و سەروەرمان. وە لێرەوە دروود و سڵاو و ڕەحمەت و مێهرەبانی خوای پەروەردگار بڕژێ بەسەر هاوەڵان و هاوکاران و خۆشەویستانی پێغەمبەر هەر لە ئەبوبەکر و عومەر و عوسمان و عەلی ڕەزا و ڕەحمەتی اللە یان لێ بێ و لە دایکانی ئیماندارانمان عائیشە و حەفسە و تەواوی دایکانی ئیمانداران بە چقڵی چاوی دوژمنانی ئیسلام و موسڵمانان. لە دوعای خێرتان ئێمە و ئەو برایانەی کە هاوکار بوون بێ بەش مەکەن. وسلام علیکم ورحمە اللە و برکاته. خوێنەری بەڕێز ئەم کتێبە بە کۆتا هات. کتێبخانەی ڕۆشنایی دەنگی یەکەمین کتێبخانەی دەنگی ئایینی بە زمانی شیرینی کوردی. یەکەمین کتێبخانەی دەنگی ئایینی بە زمانی شیرینی کوردی. کتێبخانەی ڕۆشنایی دەنگی تیشکێک بۆ مێژوو. سەرنجێک بۆ ئەمڕۆ. ژیرییەک بۆ داهاتوو. کتێبخانەی ڕۆشنایی دەنگی، ڕۆشناییەک لە پەڕاوە ڕاستیەکان بەرەو دڵە شەکەت و ماندووەکان. ڕۆشنایی دەنگی، زەنگێک بۆ بێداری، خۆراکێک بۆ مێشک. ڕۆشنای دەنگی دەنگی. بۆ گەیاندنی ڕەخنە و پێشنیارەکانتان بۆ دەستکەوتنی کتێبەکانی کتێبخانەی ڕۆشنایی دەنگی پەیوەندی بکەن بە ژمارە تەلەفۆنەکانی کۆڕەک 0750 442 08 72 زین 0782 442 08 72. بەڕێوبەری کتێبخانەی ڕۆشنایی دەنگی هاوکار محەمەد. ڕۆشنایی دەنگی.